شنەوای دەنگی. کتێبخانەی شنەوای دەنگی، ڕایەڵێک بۆ گەیاندنی ڕۆشنایی بە هەمووان. ناونیشان، یەکێتی نابینایانی کوردستان، مەڵبەندی گشتی سلێمانی، شەقامی 60 مەتری بەرامبەر سەنتەری بۆلینگ. ژمارەی تەلەفۆن، 328 71 97. شنەوای دەنگی. کتێبخانەی شنەوای دەنگی، دەروازەیەک بۆ دەوڵەمەندکردنی هەگبەی ڕۆشنبیری، تێگەیشتن لە کەلتوورە جیاوازەکان. ناوی کتێب، جەمشید خانی مامم کە هەمیشە با لەگەڵ خۆیدا دەیبرد، بابەت، ڕۆمان، نووسەر، بەختیار عەلی، ژمارەی چاپ، چاپی یەکەم، تیراژ، 10,000 دانە، نرخ، 4500 دینار، ژمارەی سپاردن، 1572، بەرگ، ئارام عەلی، ساڵی چاپ، هاوینی 2010، چاپخانەی کوردۆ، لە بڵاوکراوەکانی ئەندێشە بۆ چاپ و بڵاوکردنەوەی کتێب. ئامادەکردنی شەهلا گەرمیانی، خوێندنەوەی ئەنوەر ئەحمەد، کاری دەنگ و مۆنتاژ ئاوات کوێستانی ئەنوەر ئەحمەد، بەرواری تۆمارکردن شانزەی چواری 2011. لە سەرەتای ساڵی 1970 دا کە جەمشید خان بۆ یەکەم جار گیرا تەمەنی 17 ساڵ بوو. ئەو کات بەعسیەکان لە سەرتاسەری عێراقدا دەستیان کردبوو بە ڕاوەدوونان و گرتن و ئازاردانی کۆمۆنیستەکان کە تا ماوەیەکی کورت لەوەوبەر یەکێک لە هاوپەیمانە سەرەکیەکانی شۆڕش و سەرکردەی فەرماندە بوون. کەسمان بە دروستی نازانین جەمشید خان کەی و چۆن بوو بە کۆمۆنیست. بە تایبەت خێڵی ئێمە یەکێک بوو لەوانەی پێشتر کۆمۆنیستی تیادا هەڵنەکەوتبوو. وەکو دەڵێن جەمشید بە خۆگرییەکی گەورە و پاڵەوانێتییەکی بێوێنەوە بەرگەی ئەشکەنجەی زیندانەکانی گرتووە. ئازایەتی جەمشید و هیچ نەدرکاندنی وەها ئەفسانەیی بوون، کارێک دەکەن جەلادەکان دەرهەقی هونەر بنوێنن و جار دوای جار شێوازی تازەتر و توندتر لە ئازاردانیدا بگرنەبەر، بەڵام بێ ئەوەی شتێکی ئەوتۆیان دەست بکەوێت. بەعسیەکان ماوەیەک جەمشید لە نێوان گرتووخانەی بەناوبانگ و ترسناکانی عێراق دەهێنن و دەبەن. پێدەچێت هۆی سەرەکی لاوازبوونی جەمشید خان و لەدەستدانی بۆ کێشی خۆی بگەڕێتەوە بۆ ئەو ماوە دوورودرێژەی ئەشکەنجە و برسێتی کە لە زیندانە جیاوازەکاندا چەشتوویەتی. ئەوانەی ئەو دەم لە زیندان هاوڕێی جەمشید بوون باس لە دابەزینێکی کوتوپڕ و سەیر و نائاسایی کێش لە لای جەمشید خان دەکەن. من بە ئەستەم شێوەی ئەوم پێش گرتنەکەی لە یادە. ئەو چەند وێنەیەی خان کە مێژوویان دەگەرێتەوە بۆ تەمەنی 15 و 16 ساڵانی ئەو گەنجێکی خڕیلانە نیشان دەدەن کە شێوەی دوور نییە لە گۆشتنی و هەتا مەیلێکی ڕوونی بەلای قەڵەویشدا هەیە. ئەو گەنجێک نییە لەوانەی بکرێت مرۆڤ بە لاواز یان بێ جورم وەسفی بکات، بەڵکو کوڕێکی ڕوومەتدارە لەوانەی لە زەردەخانەکانیدا ئاسەوارێکی مناڵێکی تەندروست و بێ گرفت دەبینیتەوە. ئەوانەی لەو تەمەنەدا و پێش گرتنەکەی جەمشیدیان ناسیوە دەڵێن ئەوەی ئەو دەم جەمشید خانی کردۆتە کۆمۆنیست باوەڕی ئەو نییە بە ئازادی و عەدالەتی کۆمەڵایەتی، بەڵکو باوەڕی بووە بە کۆمەڵگایەک مرۆڤ ئاسانتر تێیدا دڵداری بکات و پەیوەندی نێر و مێ کەمتر حەرام و چاودێری لەسەر بێت. هەرچییەک بێت جەمشید لە زیندان زۆر لاواز دەبێت و کێشی تەواو دادەبەزێت. بەعسیەکان کە هیچ بایەخێکیان بۆ ژیانی ئادەمیزاد لانەبوو نرخێکی بۆ ئەو دانانێن و بە کاریگەرییەکی سروشتی ئەو میتۆدە چاک و شێوازە تازانەی ئەشکەنجەی حساب دەکەن کە خۆیان بە هاوکاری پسپۆڕانی بیانی خستویانەتە بەرنامەکانی زیندانەوە. کەس بە تەواوەتی نازانێت جەمشید لە چ ڕۆژێکدا با دەیبات. هێند هەیە یەکەمین فڕینی لە زیندانێکی تایبەت لە کەرکوکەوە دەست پێ دەکات و کاتەکەشی شەوێکی ساردی زستان دەبێت. لەو شەوەدا پاسەوانێکی ئەو دەداتە پێش خۆی و تا بیباتە بەردەم پرسیارکارە ترسناکەکان کە چەندین مانگە جەمشید لە ژێر گوشار و لێدان و هەڕەشەی بەردەوامیاندا دەژی. بەڵام بۆ ئەوی لە زیندانەکەی خۆیەوە بگاتە ژووری ئەشکەنجە دەبایە گۆڕەپانێکی گەورە ببڕێت. لە کاتی ئەو گواستنەوەیدا شتێک ڕوودەدات کە جەمشید خان بە ڕوونی لە یادیدا دەمێنێتەوە و دواتر بە خۆشییەکی بێوێنەوە بۆ هەمووانی دەگێڕێتەوە. لە کاتێکدا ئەو لەگەڵ ئاسایشێکی عەرەبدا هەنگاو بە هەنگاو ئەو گۆڕەپانە دەبڕن، ئەفسەرێکی باڵا بە پاڵتۆیەکی درێژەوە لە ژوورێکی کەمێک دووری سەر هەمان گۆڕەپانەوە پێویستی بەو کلیلانە دەبێت کە بە تۆپەڵ لە دەستی کابرای یاوەر و پاسەوانی جەمشیددایە. ئەفسەرەکە بە تووڕەیەوە داوا دەکات و کابرا بگەڕێتەوە و دەرگایەکی بۆ بکاتەوە. ئاسایشە عەرەبەکە کە بە وەسفی ئەو قەڵەو و قژلول و کونج بووە بە جەمشید دەڵێت ئا لێرەدا بۆستە و نەجوڵێیت هەر ئێستا دەگەڕێمەوە. جەمشید دەوەستێت و ناجوڵێت. دروست دوای ئەو کەس نازانێت چی ڕوودەدات. بەڵام ئاشکرایە کە بایەکی لەناکاو زۆر بەهێز دێت و بۆ یەکەم جار ئەو بایە جەمشید خان لەسەر زەوی بەرز دەکاتەوە. ئەوەی لە یادی جەمشیددا ماوە ئەوەیە کە سەرەتا هەست بە گێژبوونێکی گەورە دەکات، ترسێکی گەورە دایدەگرێت، هەست دەکات وەک پووش بە خێرایی با دەیبات، لە دیوارەکانی زیندان زیاتر بڵندی دەکاتەوە. سەرەتا شاقوڵی بەرەو باڵا هەڵیدەگرێت، دواتر کە دەگاتە سەرووی سەقفەکانی هەیئەتی ئاسایشی باکوور کە دەبێت ناوی ئەو جێگایە بێت کە جەمشیدێ تیا دیل بووە، ئاسۆیی وەکو پیاوێک لەسەر پشت ڕاکشابێت تەختی دەکات و هەڵیدەگرێت دەیخاتە سەر دەم، سەروخوار و دەست ڕووەو باشوور یاری پێ دەکات. جەمشید تووشی سەرئێشە و گێژییەکی زۆر دەبێت، نازانێت چی ڕوویداوە و چی ڕوودەدات. گوێی لە هەندێک تەقە دەبێت و لە خوارەوە و لە ترساندا چاو دەنوقێنێت و سامی بەرزبوونەوەیەکی کوتوپڕ کە هەپروون بە هەپروونی بکات لەرزی لێ دەهێنێت. بەڵام با دەیبات و دەیبات. جەمشید ئێستا هەر ئەوەندەی لە بیرە کە لە سەرەوە هەموو شاری بینیوە، ڕووناکیەکان، چرای ماشێن و ڕووناکی زنجیرە گڵۆپی سەر شەقامی گەورە گەورە، بەڵام ترس بواری ئەوەی پێنادات لە هیچ شتێک ورد بێتەوە. لە گوروژمێکی گەورەدا با بە خێراییەکی گەورە ڕوو و قوڵایی ئاسمان دەیفڕێنێت و لە کەشکەشانی فەلەکدا لە هۆش خۆی دەچێت. ئەو ماوەی جەمشید لە ئاسماندا بووە، ئەو کاتەی لە بەرزیدا ماوەتەوە، چەندی بڕیوە و چەندی خایاندووە ئاشکرا نییە. ئاخۆ ڕاستەوخۆ با و گەردا و ئەویان بەرەو شاری ئێمە گەڕاوەتەوە کە هەڵبەت لە هەموو چوارقوڕنەی دنیاوە گەردەلوول و ڕەشەبا و سیاگێژە ڕوویان تێ دەکرد، یان خانی بێهۆش ماوەیەک بە ئاسماندا گەڕاوە و ئەوسا کەوتۆتە سەر زەوی. ئەوە پرسیارێکە کە هیچ کەس ناتوانێت وەڵامی بداتەوە. ئەوەی ئاشکرایە جەمشید دوای فڕینێکی درێژ لە زیندانەوە بە بێهۆشی لەسەر سەربانی دوکانێکی فیتێر دەکەوێت و دەمەو بەیانێک شاگردێک دەیدۆزێتەوە. جەمشید لە بیرێتی تا لە ئاسماندا بوو هەر کۆمۆنیست بوو، بەڵام هێندەی لەو سەربانە دانیشتەوە ئیدی کۆمۆنیست نامێنێت. بایەک کە جەمشید لە باشوورەوە بۆ باکوور هەڵیدەگرێت، ئەوە لە بیر جەمشید دەباتەوە کە جاران چی بووە. زۆر جاری دیش کە با جەمشید دەبات، هێندەی دەگاتە سەر زەوی شتێکی گرنگی تیا دەگۆڕێت و خولیایەکی قووڵ و شێتانەی تیادا وەردەگەڕێت. جار دوای جاریش و لەگەڵ هەموو کەوتنە خوارەوەیەکدا بەشێکی یادەوەریەکانی ورد دەبن و هەندێک کاڵتر و کاڵتر دەبنەوە. بە جۆرێک دەکرێت بڵێم ڕەنجی نووسینەوەی ژیانی ئەم پیاوە کە هەرگیز یادی نامێنێت چییە و چی بووە، هەندێ جار بێهوودە دێتە بەرچاوم. جەمشید نیوەڕۆیەکی درەنگ دەگاتە ماڵی حیسام خانی باپیرم. حیسام خان سەری لەم کوڕە بێ گۆشت و لەڕە دەسوڕمێت کە هەر پێستێکی ناسکە و بەسەر هەندێک ئێسکی باریکدا وشک بۆتەوە. لەگەڵ ئەوەشدا گەڕانەوەی جەمشید کە چەندین مانگە بێسەروشوێنە، دڵی باپیرم زۆر خۆش دەکات. چکە لەو زەمانەدا کە دڕندەیی بەعسیەکان تا دێت باڵا و باڵاتر دەبێت، کەس بە ئومێدی ئەوە نییە هیچ بەندییەک لە زیندانی ئەوان ئازاد بێت. ئەوانەی بەعسیەکان دەیانگرن بە دەگمەن بە زیندوویی لە زیندان دێنە دەرێ، بە تایبەت گەر کۆمۆنیست بن. سەرەتا حیسام خان وا دەزانێت بەعسیەکان شتێکیان لەسەر کوڕە بچووکەکەی نەدۆزیوەتەوە و ئازادیان کردووە، بەڵام کە جەمشید دەڵێت من با لەگەڵ خۆیدا هەڵیگرتم و حیکایەتی گەشتە هەوایەکەی خۆی بە وردی دەگێڕێتەوە، باپیرم کە پیاوێکی وازواز و دووگومانە، مەراقی ئەوە دەیگرێت کە کوڕەکەی یان دەبێت زیندانی شکاندبێت و هەڵاتبێت یاخود شێت بووبێت. هەر ئەو ڕۆژە جەمشید خان لە ترسی ئەوەی نەکەوێتە دەست بەعسیەکان سەرلەنوێ خۆی دەشارێتەوە. من دوای ئەو ڕۆژە بە هەفتەیەک لەگەڵ سمایلی ئەدیب خاندا بووم بە یاوەری جەمشید. ئیشی ئێمە ئەوە بوو نەهێڵین با جەمشید لەگەڵ خۆیدا برێت. ئەو تەنیا سێ ساڵ لە من و سمایل گەورەتر بوو، بەڵام ئێمە بە کێش و گەورەیی چەند جارێک بەسەر جەمشیددا دەشکاینەوە. من کە بۆ یەکەم جار بینیم کەسێکی لەڕ و قوپاو بوو، لە مەخلوقێک دەچوو لە کاغەزی بۆر دروست بووبێت. پیاوێکی تەنک کە لەسەر لا وەکو خەتێکی باریک دەردەکەوێت. هەر بە دەزوویەک دەچوو هەوا بیهێنێت و بیبات. بە تەنێک دەچوو نەسیم بیجوڵێنێت. ئیشی ئێمە ئەوە بوو لە ڕۆژانی بادا جەمشید خان بە خۆمانەوە ببەستینەوە نەبا با بیفەڕێنێت. من و سمایل ئامۆزا بووین. هەردووکمان تەمەنمان پانزە ساڵ بوو، بەڵام دوو ساڵ بوو لە پۆلی یەکەمی ناوەندی دەرنەدەچووین. کاتێک خزمەکانمان کۆبوونەوە بۆ ئەوەی بیر لە حاڵی جەمشید بکەنەوە، ناوباگی من و سمایل وەکوو دوو گەنجی بێ پاشەڕۆژ و بێ ئیش لە ناو خێڵی خۆماندا دەنگی دابۆوە. ئەدیب خانی مامم کە کوڕە گەورەی حیسام خان بوو، یەکەمین کەس بوو کە پێشنیازی ئەوەی کرد سمایل بکاتە یاوەرێکی هەمیشەیی برا بەدبەختەکەی. دیارە سەرفراز خانی باوکی منیش بۆ ئەوەی خەمخۆری و برایەتی خۆی دەربخات دەم و دەست دێتە گفتوگۆ و دەڵێت کە ئەویش سالاری کوڕی دەخاتە خزمەتەوە. چونکە کاری چاودێری و پاراستنی جەمشید بە یەک کەس ناکرێت. من و سمایل بێکەڵکترین کەسی ناو خێڵی خۆمان بووین. دوو گەنج کەس چاوەڕوانی شتێکی باش و پاشەڕۆژێکی ڕوونی لێ نەدەکردین. جەمشید بۆ ئەوەی نەکەوێتە دەست بەعسیەکان دەبوو تا ئەو کاتەی چارەیەکی بۆ دەدۆزرێتەوە ڕووبکاتە ناوچە ئازادە شاخاویەکان تا لە دەستی دەوڵەت و لە چاوی سیخوڕە نهێنەکان بەدوور بێت. گوندە کۆنەکەی ئێمەش لە شوێنێکی سارد و ئاسیدا بوو لە چیاکان. هەفتەیەک دوای گەڕانەوەی جەمشید باوکم منی خستە پێشی پیکابەکەی خۆی و گوتی دەڕۆین بۆ بارانۆک. لە ڕێگا بە منی وت لەمڕۆ بە دواوە تۆ لەگەڵ سمایلی مامە ئەدیبدا دەبیتە پاسەوانی جەمشید خانی مامت کە لە زیندان هەڵاتووە. جەمشیدی مامت هەمیشە و لە هەر شوێنێک بێت پێویستی بە ئێوەیە. نابێت هیچ کەم تەرخەمییەک لە خزمەتکردن و هاوکاریدا بنوێنن. چونکە ئەو بۆتە پیاوێکی لاواز کە با هەمیشە لەگەڵ خۆیدا دەیبات. من ئەو کات نەموێرا هیچ بڵێم و بپرسم، بەڵام هیچ شتێک لە مانای ئەو دوا ڕاستییەی بابم تێنەگەشتم. من پێشتر بە دەگمەن قسەم لەگەڵ جەمشید خاندا کردبوو، چونکە کە دەچووینە ماڵی باپیرەم ئەو لە ژوورەکەی خۆی نەدەهاتە دەرێ و زۆر جار بەخێرهاتنیشی نەدەکردین. ژوورەکەشی لە قاتی سەرەوەی ماڵی باپیرەم وەک قەڵایەکی قایم وابوو کە جگە لە خۆی و هاوەڵەکانی کەسی تر نەیاندەبینی. جەمشید کە گیرا قوتابی ئامەدەی کوشتوکاڵ بوو. دەبێت بڵێم من پێشتر مامە جەمشیدم خۆش نەویستبوو کە کەم قسەی لەگەڵدا دەکردین، بەڵکو لەبەرئەوەی نیگایەکی زۆر ڕق و تیژ و جدی هەبوو، ئەو هەمیشە بەهانەیەکی هەبوو لە بڵندان و بە قێزەوە سەیری ئێمە بکات. هەڵبەت شتەکان لە دیدی ئەوەوە جۆرێکی تر بوون. لە تەمەنی پانزە ساڵەوە کاتێک بوو بە کۆمۆنیست، بە چاوی سووک و بچووک سەیری براکانی خۆی و حسامخانی باوکی و خزمە نەجیبزادەکانیشی دەکرد. بە کەسانی ستەمکار و خوێنخۆری دەزانین، نەیدەهێشت کەس بە جەمشید خان بانگی بکات، بەڵکو دەبایە پێی بڵێن هاوڕێ جەمشید. ژوورەکەشی بە چەند وێنەیەکی گەورەی مارکس و ئەنگڵس ڕازاندبۆوە. ئەو ڕۆژەی کە من لەگەڵ باوکمدا چووم بۆ گوندە دێرینەکەی خۆمان، بارانۆک، ئەو وێنە کۆنەی جەمشید هێشتا هەر لە خەیاڵ و سەرمدا بوو. کۆمۆنیستێک کە لە بڵندان و بە بچووکی سەیری ئێمەی خانەدان دەکات. کە ماشێنەکەی ئێمە گەیشتە ئەوێ، سمایل و ئەدیب خانی مامم بەر لە ئێمە لەوێ بوون. جەمشید بە تەنیا لەسەر فەرشێکی فارسی ڕەنگین لە ناوەڕاستی ژوورێکی گەورەدا لە تەنیشت سامخانی باپیرم دانیشتبوو. جەمشید بە تەنیا لەسەر فەرشێکی فارسی ڕەنگین لە ناوەڕاستی ژوورێکی گەورەدا لە تەنیشت سامخانی باپیرم دانیشتبوو. ئەوکات ساڵ و نیوێک بوو من جەمشید خانم نەبینیبوو. ئێستا بە ڕوخسار هیچ لەو جەمشید خانەی جاران نەدەچوو. شتێک کە زۆر جێگەی سەرنجی من و سمایلیش بوو ئەوە بوو کە ئەشکەنجەی زۆر گەرچی بەو جۆرە ئەفسانەیەی کێشی مامە جەمشیدی داگرتبوو بەڵام هیچی لەو دەعیە و غروریەی دانەبەزاندبوو. زیندان نەوەک نەیتوانیبوو جەمشید تێک بشکێنێت بەڵکو بە فیز و بە هەواتری کردبوو. سامخان کە خانی گەورەشمان پێ دەگوت، ڕووی کردە من و سمایل و گوتی، بەعسیەکان هێندە ئازاری جەمشیدیان داوە کێشی نەماوە. کوڕەکەم خەریکە دەبێتە ڕۆحێکی بێ جەستە. دەبێت تا تۆزێک کێش پەیدا دەکات و دووبارە وای لێ دێت بە زێوێوە بنووسێت لەگەڵی دابن. هەر کات چووە دەرێ و بە خۆتانەوە بیبەستنەوە. لە ڕۆژی بای قایمدا بەری نەدەن. باشترە هەوڵ بدەن لەو جۆرە ڕۆژانەدا هەر نەیبەنە دەرێ. ئیشی ئێوەیە کە چاودێری خواردنی جەمشید و تەندروستی بکەن. سبەی دکتۆر نەجیب خان دێنین بۆ ئەوەی پشکنینێکی تەواوی بۆ بکات. تۆش جەمشید، دکتۆر نەجیب چی گوت، چ جۆرە خواردنێکی بۆ نووسیت دەبێت بیخۆیت. لێرە من ماڵی ساڵح هیندیم ڕاسپاردووە کە ڕۆژانە نانتان بۆ بکەن و بۆتان بهێنن. ئێوەش بە هیچ جۆرێک جەمشید لەو جێگایانە نزیک نەکەنەوە کە سوپای عێراق باروبنەی تێدا خستووە. دەبێت چاوەڕوان بین تا حکوومەت عەفوویەکی تازە دەردەکات و ئێوە دێنەوە بۆ شار، تا ئەو کات هەرچییەک بۆ نابێت لە جەمشیدی مامتان غافڵ بن. ئیشەکە بۆ سمایلی مام کە حەزی لە فێربوونی زمان و دانیشتن و کتێب خوێندنەوە بوو خۆش و ئاسان بوو. من و سمایل هەردووکمان ڕقمان لە مەکتەب بوو، بەڵام سمایل ئارەزووی لە ژیانی ماڵەوە و دنیای کتێب بوو، بە پێچەوانەی منەوە کە دەمویست کاتی خۆم لە گەڕانی ئازاد و سەرەڕۆیی و خانمبازیدا ببەمە سەر. سەرەتا حیسام خان چەند پارچە گوریسێکی ئەستوور و کورتی نیشان دانێ و گوتی، هەر کات پێکەوە چوونە دەرەوە دەبێت لە نزیکی جەمشیدی مامتانەوە بڕۆن، هەردووکتان، یان لانی کەم یەکێکتان ئەو پەتەی کەمەری جەمشید بە دەستەوە بێت و توند بیگرێت، ئەگەر پێویستی کرد ئەویش گوریسەکە لە قەدی خۆی بئاڵێنێت، نەبا ڕەشەبا ئاسان خانی کوڕم لەگەڵ خۆیدا ببات. ئەگەر با زۆر بەهێز بوو دەبێت هەردووکتان بیگرن تا توند بە ئەردەوە بنووسێت، چونکە گەر با بیبات هەر خودا خۆی دەزانێت ئەمجارە چی بەسەر دێت و لە کوێ دەکەوێتەوە. جەمشید لە سەرەتادا بێدەنگ بوو، بەڵام دواتر وەک یەکێک گاڵتەی بە هەموو شتەکان بێت سەیری ئێمەی دەکرد و سەری دەلەقاند و هەندێک ڕستە و وشەی حسامخانی باپیرنی دووبارە دەکردەوە. ئێوارەی ئەو ڕۆژەمان بەوە تەواو کرد کە هەر یەک لە سەرفرازخانی باوکم و ئەدیبخانی بابی سمایل دووانی درێژیان دایە ئێمە و گوتیان نابێت ئەوەمان لە یاد بچێت کە جەمشید لای ئەوان چ خۆشەویست و گرنگە و گەر شتێکی لێ بێت بە دڵنیایەوە باپیرە حسام لەوانەیە حاشامان لێ بکات و موڵک و وەرەسەشمان لێ حەرام بکات. دواتر کە من و سمایل بە تەنیا ماینەوە، سمایل ڕای وابوو کە ئەم ئیشەمان لە چوون بۆ مەکتەب خۆشترە. لێرە لە ناو سروشدا دەتوانین زۆر شت فێر ببین. منیش لەو خاڵەدا هاوڕای بووم، بەڵام بە جێهێشتنی شار بۆ من کارێکی ناخۆش بوو، چونکە دەبوو لە هەموو ئەو کچانە دوور بکەمەوە کە پەیوەندیم لەگەڵیاندا هەبوو. ئەمە جگە لەوەی لەو دوو ساڵەی دواییدا بە دزی سەرفراز خان و هەموو خزمانیشەوە زۆر دەچووم بۆ سینەما و سەیرکردنی فیلمی هیندی بووبوو بە بەشێکی گرنگی ژیانم. ئێستا دەبوو دەستبەرداری هەموو شتێک ببم و خۆم بۆ خزمەتی یەکێک تەرخان بکەم کە خۆشم نەدەویست. ئەوە کارێکی وەها بەهادار و بەتام نەبوو لەلام. دانیشتنی یەکەممان لەگەڵ جەمشید خان خۆیدا شتێکی ئەوتۆ نەبوو. من تەنیا فریای ئەوە کەوتم سەرسام سەیری تەنکی و لاوازییەکەی بکەم. جەمشید کەمێک باسی زیندانی بۆ کردین و گوتی لە کاتی ئەشکەنجەداندا ئازاری زۆری بووە، بەڵام هیچ کەس لە دنیادا نییە بتوانێت بە زۆر شتێک لەو بسەنێت. ئێمە لە گەرمەی قسەکردندا بووین کە خەیاتێکی تایبەت هات تا بە پێی گەورەی و تەنکی جلی تایبەتی بۆ بکات. لەو ڕۆژەوە تا گەڕاینەوە بۆ شار، جەمشیدی مام جگە لە ئێمە کە پاسەوانی هەمیشەیی خۆی بووین، پزیشکێک و بەرگدروویەکی تایبەتیشی هەبوو. جەمشید بە دەنگی کەسێک کە خۆی دەزانێت چی دەکات و چی دەوێت، بە ئێمەی گوت هەرچییەکی ویست و دڵی بە هەر شتێکەوە بوو، ئێمە دەبێت ئەوە بکەین. داوای هەرچییەکی کرد دەبێت جێبەجێی بکەین. نهێنەکانیشی بپارێزین و هیچ شتێک نەدرکێنین، هیچ ڕازێکی نەبەینە دەرەوە. ئەو کات وام دەزانی جەمشید دەیەوێت بە دزی باپیریەوە درێژە بە خەباتی کۆمۆنیستی خۆی بدات، بەڵام دواتر تێگەیشتم لەو بارەوە شتێکی لە خەیاڵدا نییە و بگرە گاڵتەیەکی زۆریشی بە کۆمۆنیستەکانی دنیا دێت. بارانۆک خۆی گوندێکی بچووک بوو، هەموو دانیشتووانەکەی لە دە ماڵ تێنەدەپەڕی. لەگەڵ ئەوەشدا کە یەکەم ئێوارە من و سمایل پەتەکەمان لە قەدی جەمشید بەست و سمایل سەرێکی گرت، چووین بۆ مزگەوتی گوند تا ئاو بهێنین. هەستم کرد جەمشید زۆر حەزی لەوەیە بە دەوروبەری گوندەکەدا بگەڕێین و دنیا ببینێت. لە دوای ماڵاواییکردنی لە کۆمۆنیزم، حەزێکی کوتوپڕ بۆ تێگەیشتن و تەماشاکردنی سروشت پەڕیبووە سەری. ئەو ڕۆژە کزەیەکی زۆر لاوازی هەبوو، بەڵام هێندە نەبوو بتوانێت جەمشید بەرز بکاتەوە. جەمشید خۆشحاڵانە لە پێشمانەوە دەڕووی، پیاوێکی بچووک و تەنک کە هەموو گوندەکە بە گەورە و منداڵیەوە هاتبوونە سەیری. ئەو چەند پیرەی کە لە دێکەدا دەژیان و لە دایکبوونی باوکی جەمشیدیان لە یاد بوو، هاتن بۆ بەخێرهاتنی و لە نهێنی ئەو پەتەشیان پرسی کە سەرێکی بەردەوام بە دەست من یان سمایلەوە بوو. جەمشید بە لووتبەرزییەوە پێی گوتن. ئەو پەتە بۆ ئەوەیە لە کاتی ڕەشەبادا نەفڕم و گەر گێژەڵووکەی گەورە هات بەڕێزمان با نەیبا. جەمشید لەو قۆناغەیدا حەزی لە تێکەڵبوون لەگەڵ خەڵکی سادە و ساکاردا نەبوو. لەبەرئەوە بە زۆر بردینی بۆ دەرەوەی گوند و لە ژێر تیشکی مانگەشەودا بەرەو بەرزاییەکی بچووک سەری خستین و لەسەر ترۆپکی گردە پچکۆلەیەک وەستاین. من لەو شەوە هەستم دەکرد کە جەمشید حەزی لە فڕینە. لەسەر گردەکە بە پێوە وەستا و دڵنیا بووم چاوەڕوانی با دەکات. بەڵام جگە لە شەماڵێکی زۆر لاواز هیچی دی هەڵی نەکرد. تا شەو درەنگ جەمشید ئێمەی لەوێ دانا. بێ ئەوەی هیچی ئەوتۆ بڵێت. تەنیا هەوای پاکی هەڵدەمژی و سەیری ئەستێرەی دەکرد و بیری لە شتێکی نادیار دەکردەوە. ڕۆژی دواتر کە دکتۆر نەجیب هات و خانی پشکنی، وەک یەکێک لە بەرامبەر موعجیزەیەکی گەورەدا وەستابێت، سەراسیمە بوو. دکتۆر دواتر ئێمەی بردە لاوە و گوتی کە دەبێت زۆر ئاگادار بین، چونکە دەشێت تووشی نۆبەتی کوتوپڕی شەڕانگێزی بێت، دوور نییە ناوبەناو غەمۆکی بیگرێت یاخود هەوڵی خۆکوژیش بدات. دکتۆر دەیوت کە کێشی ڕاستەقینەی جەمشید تەنیا لەسەریدایەتی و ئەوەی بۆ لەشی دەمێنێتەوە شتێکی وا کەم و ناچیزە لە دەرەوەی سنووری ڕوونکردنەوەی پزیشکی و لۆژیکی و زانستییە. پێشنیاری ئەوەشی کرد کە باشترە جەمشید ماوەیەک زۆر شتی چەور بخوات و کەم بجوڵێت تا ببینین ئاخۆ دەرفەت هەیە کێشی هەستێتەوە. بە تێپەڕینی ساڵان کەم کەم ڕاستی و دروستی قسەکانی دکتۆر نەجیب دەرکەوت. بەڵام تا ئەو کاتەی من دەمناسی خواردنی زۆر و تێکەڵبوون بە کەیف و سەفا و کێشی خانیان نەهێنایە حساب و ڕاستیان نەکردەوە. دوای ڕۆشتنی دکتۆر نەجیب، جەمشید بەدەم لاقرتی و سوکایەتیکردن بە دکتۆرەوە بە ئێمەی وت هەرگیز نایەوێت کێشی زۆر بێت، چونکە ئارزوویەکی نییە تا هەتا هەتایە بە زەویەوە بنووسێت. جەمشید هەرگیز لەو دەرمانانەی نەخوارد کە دکتۆر نەجیب بۆی نووسی، بەڵکو هەر کات بچووبایەتە مزگەوتی گوند حەبەکانی دەکرد بە ئاوەڕۆکەدا. ڕۆژێکیش ئێمە پێمان زانی فەرمانێکی توند و بێڕەحمانەی پێداین تا چیرۆکی کەمتەرخەمی و ڕێزنەگرتنی لە قسەی پزیشک بۆ کەس نەگێڕنەوە و باپیرە حسامی لێ ئاگادار نەکەین. من و سمایل لە یەکەم ڕۆژەوە لێی دەترساین. گەرچی ئێمە بەهێزتر و گەورەتر بووین، بەڵام تەنیا بە سەیرکردن دەیتوانی وامان لێ بکات هەموو کارێکی بۆ ڕاپەڕێنین. هەر لە سەرەتاوە بە ئێمەی گوت گەر باش بین ئەوە تەمەنێکی دوور و درێژمان هەیە بەیەکەوە بیبەینە سەر. من سەرەتا باوەڕم نەدەکرد کە با بتوانێت جەمشید خان بفڕێنێت. بە سمایلم گوت هەمووی درۆیە. هەمووی چیرۆکێکی دروستکراوە تا ئێمە لە شار دوور بخەنەوە. گوتم خانەکان کۆبوونەوەیەکی نهێنیان کردووە، بڕیاریان داوە من و تۆ لەبەر چاوی شار ون بکەن. چونکە بەهۆی دەرنەچوونی بەردەوامانەوە لە مەکتەب، ناو و ناوبانگی خانەوادەکەمان خستۆتە مەترسییەوە، ئابڕووی تایەفەکەمان بردووە. سمایل گوتی هیچ کۆبوونەوەیەکی نهێنی نەکراوە، هێندە هەیە لەبەر ئەوەی من و تۆ دوو بێکەڵکترین کەسی ناو تایەفەکەین ئەم ئیشەیان پێ سپاردووین کە هەم گرنگ و هەم ئاسانیشە. ئینجا کەمێک خەفەتبار سەیری کردم و گوتی من پێم ناخۆش نییە تا مردن لەگەڵ ئەو نیوە پیاوەدا ئیش بکەم کە جگە لەوەی بە گوریسێک بیگرین هیچی دی لە ئێمە ناوێت. گەرچی هەستێکی باشم نییە و وا تێدەگەم ڕۆژێک لە ڕۆژان بەهۆی ئەوەوە تووشی کارەساتێک دەبین. بەڵام لەگەڵ ئەو تێڕوانینەی سمایلدا کە هەم سادەبین و هەم تراژیدیش بوو، من دڵنیا بووم ئیشەکەی ئێمە لەوە سەختترە و لە داهاتووشدا ژیانێکی وەها ئاسان و سادەمان نابێت، بەڵام ئەو کات نەمدەزانی گرفتەکان چین و کێشەکان چۆن دەبن. لە هەفتەی یەکەمماندا لە بارانۆک با بە هیچ کلۆجێک هەڵی نەکرد. هەوا بە جۆرێک بێ سروە بوو، جەمشید نەیدەهێشت پەتی بکەین و بیبەستینەوە. خۆی پێشمان دەکەوت و بە ناو کێڵگە و مەزرا و چۆم و پەڵە چنارانی دەوروبەردا پیاسەی دەکرد. ئەو دەم من مامم وەک عاشقێکی گەورەی گوڵ و میوە و درەخت دەناسی. پیاوێکی گەرچی نرخێکی زۆری لەسەر ژیانی مرۆڤ دادەنا، بەڵام حەزێکی زۆری لە پیاسە و گەڕانی ناو دەشت و دەوروبەر بوو. بەڵام لە کۆتایی هەفتەی دووەمدا دار و درەخت کەوتنە جوڵە و سەرەتای بایەکی بەهێز دەرکەوت. شەوێک کە با زۆر بەهێز بوو، جەمشید پێی وتین کە دەبێت چەند گوریسمان هەیە لە یەکی ببەستین و بیبەینە دەرێ. من و سمایل سەرەتا ترساین و ویستمان بە گوێی نەکەین، چونکە ڕەشەبا تا دەهات قایمتر و قایمتر هەڵی دەکرد. بەڵام کاتێک دنیا تەواو تاریک داهات و هەموو خەڵکی بارانۆک خەوتن، زۆری لێ کردین و بە ناچاری بەستمانەوە بە خۆمان و هەردوو دەستیمان گرت و چی گورسمان هەبوو خستمانە فەردەیەکی کۆنە و لەگەڵیدا چووینە دەرەوە. دوای دەربازبوونی لە زیندانی بەعسیەکان ئەوە یەکەمین چوونەوە بەربای جەمشید بوو. من و سمایل سەر و لایتی دەستیمان پێ بوو کە بە نۆبەت دامان دەگیرسان. بە ناو شەودا. تا سەر ئەو گردە بچکۆلانەیە چووین کە پێشتر لە ڕۆژانی خۆشیشدا زۆر ڕێمان تێدەکەوت. با لەوێدا وەها بەهێز بوو خەریک بوو من و سمایلیش بەرێت. هەردووکمان توند جەمشیدمان گرتبوو بۆ وی با هەڵی نەگرێت و لەگەڵ خۆیدا نەیبات. کە گەیشتینە ئەوێ جەمشید گوتی خۆتان توند بگرن و من بەردەن. سەرەتا من و سمایل ڕازی نەبووین بەری دەین، بەڵام ئەو هێوری کردینەوە و گوتی مەترسن، نابینن من بە دوو پەتی ئەستوور بە کەمەری هەردووکتانەوە بەستراوم، گەر باش بمبات دەتوانن بمهێننەوە. لە ساتێکدا هەردووکمان دەستمان لە جەمشید بەردا و بۆ یەکەمجار بینیمان کە با چۆن مرۆڤێک لەسەر زەوی هەڵدەگرێت، جەمشید لە چاوتروکانێکدا جارێکی دی وەک مەخلوقێکی سووک و بێکێش خۆی لە هەوادا بینیەوە. بەوەدا پەتەکان کورت بوون، مەودای دوورکردنەوەی لە ئێمە و بەرزبوونەوەی لە زەوی کەم بوو. لەسەرەوە ڕا فەرمانی پێکردین کە دایگرین و چی پەتمان لەگەڵ خۆمان دەهێناوە بیکەین بە یەک و سەرێکی لە کەمەری ئەو ببەستین و سەرەکەی دیشی لە خۆمان و لە دەستمان بئاڵێنین. لە کاتێکدا سمایل توند جەمشید خانی گرتبوو، من هەموو گوریسەکانم دەرهێنا و پێکەوە توند گرێمان دان و لە کەمەری توندم کرد. وردە وردە لەگەڵ سمایلدا جەمشیدمان بۆ بەر با بەردا. ئەم جارە مامم زۆر لە زەوی بەرز بۆوە. پتر لە باڵای کۆشکێکی دوونهۆم لە سەرمان وەک کۆلارەیەک کەوتە مەلەکردن و وەک باڵندەیەک لە دەوری نێچیرێک بسوڕێتەوە بەو چەشنە لە هەوادا دەسوڕا و دەچوو. ئەوە ئەو ساتە بوو کە باوەڕم هێنا کە جەمشید لەزەتێکی وەها زۆر لەو فڕینە دەبینێت هەرگیز دەربەرداری نابێت و ژیانی ئێمەش بۆ هەتاهەتایە گیرۆدەی ئەو خواستەی ئەو دەبێت کە جیهان لە سەرەوە ڕا تەماشا بکات. جەمشید لەو بەرزیەوە کەوتە قسەکردن و پێی گوتین کە جۆرە هەستێکی هەیە پێشتر لە ژیانیدا نەیبووە. هەستێک لە خۆشی کەسێکی کورت ناکرێتەوە کە با فڕاندبێتی و دەتوانێت لە باڵاوە لە خوارەوە بڕوانێت، بەڵکو هەستی یەکێکە کە دڵنیایە ژیانێکی هەیە ئەوانی دی نایبینێت، ئیشگەلێک دەکات کەسی دی نایکات و شتگەلێکیش دەبینێت کە جگە لەو کەسی دی نایبینێت. ئەو شەوە بە چەشنێک زوڵمەتاوی و ئەنگوستە چاو بوو، ئێمە لەسەر ئەو گردەوە جەمشیدیش بە هاواوە شتێکی وەها گرنگمان لێ دیار نەبوو، بەڵام جەمشید زۆر چێژی لەوە تاریکیە قووڵە دەبینی. جەمشید خان هەر لە شەوی یەکەمەوە کەوتە خۆڕاهێنان تا لەگەڵ گوروژمی باکەدا لەنگەر بگرێت و وا بکات وەرگەڕان و جوڵان و ئاراستەگیری خۆی ڕێک بخات بێ ئەوەی پەتەکەی بئاڵۆزێ و ئازاری بدات. ئەو شەوە کە گەڕاینەوە بۆ ماڵ، جەمشید خان زۆر دڵی خۆش بوو. دڵنیا بوو ئەو فڕینەی لە زیندان تاکە فڕینی نەبووە، بەڵکو هەموو ژیانی هەلی ئەوەی لە پێش دەمدایە بفڕێت و وەکو باڵندە بژی. پێم وایە هەر ئەو شەوە گەیشتە ئەو بڕوایی کە لە داهاتوودا بەڕاستی پێویستی بە ئێمە دەبێت و تێگەیشت کە ژیانی لە ئێستە بەدواوە بەو ڕایەڵەوە بەسراوە کە من و سمایل لە خوارەوە بۆی دەگرین. دوای ئەو فڕینە ڕەفتاری لەگەڵ من و سمایلدا گۆڕا و تا دەیتوانی دۆستانە مامەڵەی لەگەڵدا دەکردین. ڕۆژانی دواتریش لە بارانۆک و دەڤەرەکانی دەوروبەری هەر ڕەشەبا بوو. جەمشید خان گوتی، ئەم بایی ئێستا هەڵدەکات هەلێکی باشە کە مەشقی تێدا بکەین. چونکە دەبێت من دوو شتی گرنگ فێر بم، یەکیان ئەوەیە چۆن لە بادا بە ئاسماندا بفڕم، ئەوی دیکەش چۆن بە زەویدا بڕۆم. ڕۆشتنم بە ئاسایی لەسەر زەوی بە هەمان ئەندازەی فڕینم بە ئاسماندا گرنگە. چونکە دەبێتە ئابڕووچوونێکی گەورە بۆ من و بۆ هەموو خانەدانانی تایەفەکەم گەر ڕۆژێک لە جێگایەکی گشتیدا با بمبات. کێشەی گەورەی ئەو سەرەتایەمان چۆنێتی و چەشنی گوریسەکان بوو. ئەو گوریسانەی دەبایە لە ڕۆژدا بۆ ناو خەڵک بەکاریان بهێنین گوریسی زۆر کورت بوون کە جەمشیدیان بە ئێمەوە دەنووساند، بە جۆرێک هەندێ جار دەبایە وەک سیانەیەکی پێکەولکاو بە ڕۆشتی بێنایە و تا خەڵک زۆر سەرنجی پەتەکەی نێوانمان نەدەن و بایەکی خێراش جەمشید لە دەستمان نەفڕێنێت. دواتر هەموو ڕۆژێک بامان بەکار دەهێنا تا تەکنیکەکانی خۆپاراستن گەشە پێ بدەین و شێوەکانی ڕۆشتنمان بە سروشتی ڕابگرین. جەمشید ناردی هەم لە شار و هەم لە ئێرانەوە هەموو شێوەکانی پەت و ڕەنگەکانیمان بۆ هات. لەو ماوەیەدا تاقیکردنەوەی قایمی و توانای کشان و سەرنجدان لە ڕەنگی ڕایەڵ و گوریسە جیاجیەکان ببوو بە بەشێکی گرنگی ژیانمان. لە هەموو چوونە دەرەوەیەکدا خۆی ڕەنگ و ئەستووری پەتەکانی هەڵدەبژارد. دەبایە هەمیشەش چەند پەتێکی دیکەی یەدەکمان بۆ کاتی پێویست پێ بێت کە من لەگەڵ جانتایەکی ڕەشدا هەڵم دەگرتن. لەو دەمەدا سمایلیش خولیا و خەیاڵاتی خۆی هەبوو. کاتی بەتاڵی خۆی لە فێربوونی عەرەبی و ئینگلیزیدا دەبردە سەر. ئەو کات جەمشیدیش ناردی و لە شار کتێبی زۆری بۆ هات. یەکێک لەو کتێبانە ئەسڵی چەشنەکانی چارلز داروین بوو. ئەو چەند مانگەی لە بارەونۆک بردمانە سەر، مامم هەموو کاتی خۆی بۆ خوێندنەوەی ئەو کتێبە تەرخان کرد. چونکە لە ساتەکانی فڕیندا بیرۆکەیەک پەڕی بۆ خەیاڵی و دەیویست تیۆرەیەکی دژ دابڕێژێت و بیسەلمێنێت کە مرۆڤ لە باڵندەوە گەشەی کردو نەوەک لە مەیمونەوە. هەتا چەند شەوێک من و ئەو لە گۆڕستانی بارۆنۆک بە دزیەوە هەندێک گۆڕی کۆنمان هەڵدایە و ئێسکەکانیمان دزی تا جەمشید بە ئێسکی ئەو باڵندانە بەراوردیان بکات کە بە ڕۆژ دوای نانخواردن لەسەر سفرەکە جێدەمان. هەر ئەو ماوەیە کەوتە نامەگۆڕینەوە لەگەڵ هەندێک مامۆستای بایۆلۆژیدا لە شار و لەوێشەوە ئەدرێسی هەندێک پرۆفیسۆری زانکۆی بەغدای پەیدا کرد کە تایبەتمەندی تیۆری گەشەی چەشنەکان بوون. دەرەنجامی کۆی نامەگۆڕینەوەکانیش بۆ مامم مایەی نائومێدی بوو، چونکە مامۆستا و پرۆفیسۆرەکان پێکڕا لەسەرەوە کۆک بوون کە بۆچوونی وەها هەڵەیە و لەوڕێنەی شێتێک بەولاوە هیچی دی نییە. دیارە تیۆرەکەی جەمشید لەسەر سێ بنەما دامەزرابوو. زۆربەی کاتەکەشی بە درێژایی لەگەڵ سمایلدا لەو سێ بنەمایە ڕادەمان و تاوتوێیان دەکرد. جەمشید خان ڕای وابوو کە سەیرکردنی مرۆڤ بۆ خودا وەک مەخلوقێک کە لەسەرەوە بۆ خوارەوە دەنواڕێت و لە بڵندیەوە ئادەمیزادان دەبینێت، دەگەڕێتەوە بۆ ئەو یادەوەری دێرینی مرۆڤ دەمانێک خۆی توانیوێتی بفڕێت. ئەو پێی وابوو خودای ئاسمان هیچ نییە جگە لە یادی مرۆڤ بۆ باپیرە ئاسمانی و باڵدارەکانی خۆی. بەڵگەی دووەمیش جەمشید دەیگوت لە یاساکانی داروینەوە وەریگرتووە و ئەوەیە کە ئەگەر مانەوە بۆ باشترین و بەهێزترین بێت ئەوا مرۆڤ بە بەراورد بەو دڕندە بەهێز و بێڕەحمانی لە ناو سروشدا بوون گەر باڵی نەبووبێت هیچ کات باشتر و بەهێزتر نەبووە تا بمێنێتەوە. بەڵگەی سێیەمیش خۆی بوو کە بە بڕوای ئەو دەلیلێکی زیندووە بۆ ئەسڵی باڵداری مرۆڤ. گەرچی تیۆرەکەی مامم تابڵی لاواز بوو، وەک سمایل دەیگوت نەیتوانی بوو هێڵێکی ئەناتۆمی لە نێوان مرۆڤ و باڵندەکاندا بدۆزێتەوە، بەڵام ئەو ماوەی لە بارانۆک بردمانە سەر بووبوو بە هەموو ژیانی جەمشید. قسەیەکیش ئەو دەم بەردەوام دووبارەی دەکردەوە ئەوە بوو کە خەفەتێکی گەورەیە ئینگلیزی نازانێت و ناتوانێت زۆر لە تیۆرەکەیدا قوڵ بێتەوە. چونکە ڕای وابوو لە ئێستای دنیادا هەر تێکستێک بە زمانێکی ئەوروپی نەنووسرێت نرخی نییە. ڕۆژانە چەند جارێکیش دەیگوت کە ئەم زمانە خۆرهەڵاتیانەی ئێمە زمانی زانست نین، بەڵکو زمانی حوشتر لێخوڕین و هێستر بەخێوکردنن. لەگەڵ هەوڵە زۆرەکانیشیدا جەمشید خان نەیتوانی لەو تیۆرەی خۆیدا زۆر بچێتە پێشێ، بەڵام تا دەهات فڕینی باشتر و باشتر دەبوو. ئێمەش لەگەڵ جوڵاندن و شلکردن و ڕاکێشانی پەتەکاندا ئەزموونی زۆرترمان کۆدەکردەوە و شەوێکیان بە لەیەکدانی گوریس جەمشید نزیکی 100 مەتر لە ئاسماندا بەرز بۆوە. تا زیاتریش بەرز ببایەتەوە کێشی کەمتر و گرتنی ئاسانتر دەبوو. من سەرەتا وام هەست دەکرد کە خانی مامم لەوانەیە لە ئاستێکی بەرزیدا بوەستێت و بترسێت، بەڵام تا زیاتر بەرزبایەتەوە لەزەتی زیاتری لە فڕین دەبینی. پتر بای خۆش دەویست زیاتر هەستی بە ناوازەیی خۆی دەکرد. شەوێک حسامخانی باپیرم و باوکم و مامە ئەدیبیشم کە بە سەردانێکی تایبەتی لە شارەوە هاتبوون بۆ لامان لەگەڵمان دەهاتن و بە چاوی خۆیان فڕینی جەمشید خانیان بینی. من لەسەر سیمای باپیرەم هەم خۆشحاڵی و هەم نائومێدیم بینیەوە. باپیرەم بە سەرێک لەوە ڕازی بوو کە کوڕەکەی دەفڕێت، بەڵام دەترسا ئەم سیفەتە هەموو شتێکی تێک بدات و تا هەتا هەتایە ڕێگر بێت لەوەی ژیانێکی ئاسایی بژی. مامە ئەدیبم یەکەم کەس بوو کە زۆر پێی لەسەر ئەوە دادەگرت کە جەمشید نابێت بە ڕۆژ و لە ڕۆشناییدا بە نێو ئاسمان بکەوێت، چونکە خانێکی فڕی و دەشێت مایەی گاڵتەپێکردن و لاقرتی بێت. لەوانەشە ترس و سامێکی گەورە لە ناو خەڵکدا بخاتەوە و ببێتە مایەی تێکچوونی ئارامی و دروستکردنی گرفتی ئەخلاقی ئەوتۆ کە دواتر چارەسەریان ئاسان نەبێت. مامە ئەدیبم گوتی خەڵک ژن و مناڵیان هەیە و ناتوانێت کەس لەو سەرەوە تەماشایان بکات. دیارە هەر زوو حیسام خانیش کەوتە سەر قسەی مام و بڕیاریاندا من و سمایل بۆمان نییە لە ڕووناکیدا جەمشید لە بادا بەردەین و کاری وەها دوایین هەڵە دەبێت کە بیکەین. جەمشید لەبەر چاوی باپیرەم بە سەرزارەکی ملی بۆ بڕیارەکان دا و گفتی بەخشی کە زۆر لە ئێمە ناکات لە ڕۆژدا هەڵیدەین و بە ئاسماندا بیفڕێنین. لە ساڵی 1970 دا بەعسیەکان لێبوردنێکیان دایە هەموو ئەوانەی تۆمەتی سیاسیان لەسەر بوو. ڕۆژێک حیسام خان و باوکم پێک هاتن و ماوەیەکی درێژ لەگەڵ مامە جەمشیددا بە تەنیا قسەیان کرد. پێشتر کەم ئاوەها گفتوگۆی داخراو و نهێنیان ئەنجام دابوو. دوای چەندین سەعات گفتوگۆ جەمشید خان بە ڕوخسارێکی نائومێد و کەمێک دڵگرانەوە هاتە دەرەوە. هەڵبەت جەمشید لەو کەسانە نەبوو بتوانێت ماوەیەکی زۆر درێژ لە یەک جێگادا بمێنێتەوە. ئێمە ئەگەرچی لە بارانۆک کێشەمان نەبوو، ئەو چەند مانگەمان بە ئارامی و بێ گرفت بردبووە سەر، بەڵام خان وردە وردە خەریک بوو لە هەموو شتێک وەڕس دەبوو. دیارە هیچ مانایەکی نەبوو هەموو ژیان لەو گوندە دوور و چەپەکەدا ببەینە سەر. بەڵام کە حیسام خانی باپیرەم گوتی لە چەند ڕۆژی داهاتوودا جەمشید خان سوود لە لێبوردنەکەی دەوڵەت دەبینێت و خۆی تەسلیم دەکاتەوە، من و سمایل بەو هەواڵە ئاسوودە و دڵشاد نەبووین، بگرە تووشی مەراق و دوودڵییەکی بەرچاو هاتین. لەگەڵ جەمشید خاندا ژیان لەم گوندە چەپەکەدا لە شار ئاسانتر بوو. ئەوەی دەمهێنایە پێش چاوی خۆم، هەرسێکمان بە دوو پەت پێکەوە بەستراوین و بە شەقامەکانی شاردا دەڕۆین، یان چوار وەرزی ساڵ قۆڵمان لە قۆڵی خاندا دەبێت و پیاسە دەکەین. بە بڕوای من دەبووە مایەی قسە و باس و نوکتە و پێکەنینی هەموو خەڵک. لەگەڵ ئەوەشدا کەس گوێی لە ترسەکانی من نەگرت. باپیرە حیسام و پیرۆزخانی نەنکم دەیانویست چیتر کوڕەکەیان قاچاغی کێوان نەبێت، جگە لەوەی ژمارەیەکی زۆر لە خانانی خزمان پێیان خۆش نەبوو بەهۆی جەمشیدەوە لەگەڵ دەوڵەتدا تووشی گرفت ببن. دوای چەندین مانگ پێکەوە بوون، بەیانییەک داودخانی خزممان کە هەموو دەممانزانی پەیوەندی لەگەڵ بەرپرسەکانی حیزبی بەعسدا خۆشە، لەگەڵ باپیرەمدا هاتن بۆ بارانۆک و جەمشیدیان لەگەڵ خۆیاندا برد بۆ ئەوەی ناونووسی بکەن تا سوود لە لێبوردنەکە ببینێت. هەر ئەو ڕۆژەش دوای نیوەڕۆ ماشێنێک من و سمایلی بردەوە شار. کە گەیشتمەوە بەردەمی ماڵی باپیرەم، وەها نامۆ بووم وەک ئەوەی چەندین ساڵ بێت کێوی بم و ئەم دیمەن و ڕووناکییانەی شار بمترسێنن. کە لە ماشێنەکە دابەزیم و تەکانم بۆ ناو تەلارەکەی حیسام خان دا، هیچم لەو کوڕە نەدەچوو کە کاتی خۆی شارم بەجێهێشت. هەستم کرد ئەوەی کە تێپەڕیوە بۆ ئەبەد تێپەڕیوە و ئەوەشی کە ڕابردووە بۆ ئەبەد ڕابردووە. لەگەڵ جەمشید خان لە مەیدانەکانی جەنگدا. جەمشید خان لە بنکەی سەرەکی ئاسایش خۆی تەسلیم کردەوە، بەڵام ڕاستەوخۆ ئازادیان نەکرد. لێوە پێیان گوت کە کاتی سەربازی هاتووە و دەبێت بڕوا بۆ سوپا. جەمشید کە ئاشکرا کەڵکی خزمەتکردنی پێوە نەبوو، سەرەتا ناردیان بۆ خەستەخانەیەکی تایبەت تا بچێتە بەر پشکنین و بیبینن ئاخۆ بەرگەی سەربازی دەگرێت. هەر ئەو ماوەی جەمشید چوو بۆ پشکنین، شەڕی گەورەی عێراق و ئێرانیش لە چەند بەرەیەکی جیاوازەوە ئاگری گرت و هەڵگیرسا. هەر ئەو شەڕە نەبایە لەوانە بوو جەمشید بەهۆی لاوازی و بێکەڵکییەوە لە سوپا وەرنەگیرێت. بەڵام جەنگ لە هەفتەی یەکەمەوە ڕوویەکی وەها ترسناک و تاریکی هەبوو، وای کرد ئەو پزیشکانەی لە لیژنەی پشکنیندا دادوەرن بە لێشاو خەڵکانی پەککەوتە، بێ دەست و قاچ، نیوەکوێر و شێت بخەنە سوپاوە. ئەو دروشمەی پزیشکە بەعسیەکان لەو دەمەدا کاریان پێدەکرد ئەوە بوو، ئەگەر ساغین یان نەخۆش، لە جەنگدا دەبێت هەموو جەنگاوەر بین و خزمەت بە سەرۆک بکەین. دیارە باری لەش و توانای جەمشید وەها تایبەت بوو دەکرا لەگەڵ هەموو توندوتیژی ئەو یاسایانەدا کە لە خەستەخانەی سەربازی کاریان پێدەکرد لە پشکنین دەرچێت و لە خزمەتی سەربازی ئازادی بێت. بەڵام دۆخی جەمشید بە چەشنێک دەرباوەڕ و سەرنجڕاکێش بوو پزیشکەکانی تووشی تێڕامان و بیرکردنەوەی قووڵ کرد. کاتێک یەکەمجار بۆ پشکنین ڕووتی دەکەنەوە و لە جەستەی دەڕوانن، دەبینن لەشی ئەم پیاوە باریکە لە هەندێک جێگادا پتر وەک کاغەزی تەنک وایە و هیچی لە جەستەیەکی سروشتی ناچێت. جەمشید بۆ ئەوی پزیشکەکان بخاتە سەر ئەو بڕوایی نەنێرن بۆ سوپا، دەڵێت، من مەخلوقێکی لاواز و بێجرم و با هەمیشە لەگەڵ خۆیدا دەمبات. دکتۆرە بەعسیەکان بۆ ئەوەی لە ڕاست و دروستی قسەکانی جەمشید دڵنیابن، دەینێرن بۆ جێگایەکی تایبەت و دوای هەندێک تاقیکردنەوە بۆیان دەردەکەوێت. کە مامم بونیادێکی فزیکی دیکەی هەیە کە جیاوازە لە بونیادی فیزیکی مرۆڤێکی ئاسایی. دۆزینەوەی ئەو جیاوازییە لە بری ئەوەی دەرگای ئازادی لەسەر جەمشید بکاتەوە، بە پێچەوانەوە دەیکاتە چەکێکی سەربازی قورس کە سوپا دەشێت سوودی لێ ببینێت. وەک دەڵێن فایلەکەی مامم لە چەند سەعاتێکی کەمدا لەبەر دەستی وەزیری بەرگریدا دەبێت کە بە بایەخێکی بێوێنەوە سەیری دۆخەکەی دەکات و بڕیار دەدات خۆی بە شەخسی بیبینێت. دوای کەمتر لە 20 ڕۆژ لە دابەزینی ئێمە لە بارانۆک، جەمشید خان ڕووبەڕوو لەگەڵ وەزیری بەرگری وڵاتدا دادەنیشێت. دیارە گەر بهاتابایە و لە بارانۆک فاڵچییەک پێشبینی وەهای بۆ بکردینایە کە جەمشید خان دوای دوو هەفتەی تر لەگەڵ وەزیردا کۆ دەبێتەوە، هەرسێکمان لەبەر قاقا دەخنکاین و لە پێکەنیندا دەمردین. بەڵام وەک دواتر جەمشید بۆی گێڕاینەوە، کاتێک پزیشکەکان لە توانای فڕینی ئەو دڵنیا دەبن، دوای دانیشتنێکی داخراو و نهێنی لە نێوان خۆیاندا بیر لەوە دەکەنەوە کە مامم سوودی لەو فڕۆکە جەنگیانە زیاترە کە لە دوژمن ون نابن و لە کاتی خۆیاندا ناگەن و کاری سیخوڕی تەواویان بۆ ناکرێت. لەبەرئەوە هەر زوو فایلەکەی بۆ لای وەزیری بەرگری بەرز دەکەنەوە و داوا دەکەن لێکۆڵینەوەی تایبەتی لەسەر تواناکانی جەمشید خان بۆ سوپا بکرێت. وەزیر دوای ئەوەی لە باخێکی هێمندا چاوی بە فڕینی مامم دەکەوێت، پێشوازییەکی تایبەتی لێ دەکات و پێی دەڵێت کە ئەو دەتوانێت سوودێکی گەورە بە هێزەکانی وڵاتەکەی بگەیەنێت. مامم جگە لەوەی خۆی خۆشحاڵ نیشان بدات چاری تری نییە. چونکە دڵنیایە هەر هەڵەیەکی بچووک دەشێت کۆتایی بە ژیانی بهێنێت. بەوەی هیچ گومانێک دروست نەکات دەمودەست داوای جلی سەربازی دەکات و بە دەنگی بەرز دەڵێت بۆ خزمەتی خاکی وەتەن هیچ کەمتەرخەمییەک نانوێنم. وەزیر فەرمان دەدات کە خواردن و خزمەتی تایبەتی بخرێتە بەردەست. جەمشید شەو لە خۆشترین ئۆتێلەکانی پایتەختدا شوێنی تایبەتی بۆ دانرا. دواجاریش بەر لەوەی خوداحافیزی لێ بکات، پرسیاری ئەوەی لێ دەکات کە چ ئارەزوویەکی تایبەتی هەیە تا دەوڵەت بۆی جێبەجێ بکات. جەمشید لەویا جگە لە من و سمایلی مامم هیچی دی بە بیردا نایەت. داوا لە وەزیر دەکات ئێمە ببین بە یاوەری و لەگەڵیدا بڕۆین بۆ گۆڕەپانی شەڕ. بەهانەشی ئەوەیە کەسی دی وەکو من و سمایل ناتوانێت لەنگەری ئەو لە ئاسماندا ڕابگرێت. بەو جۆرە من و سمایل گەرچی هێشتا کاتی سەربازیمان نەهاتبوو، لە تەمەنی شانزە ساڵییەوە بووینە یاوەری ڕەسمی جەمشید و ڕوومان لە بەرە ترسناکەکانی جەنگ کرد. ساڵانێکی زۆر بیرم لەوە دەکردەوە ئاخۆ جەمشید خان لەسەر حەق بوو بەو جۆرە ئێمە لەگەڵ خۆیدا ببات بۆ جەنگ و لەو ئاگرستانەماندا بئاڵێنێت؟ بەڵام ئەو کات کە یەکەمجار جەمشیدم لە یەکێک لە پادگانە سەربازیە هەرە گەورەکانی نزیک بەغداوە بینیەوە بیرم لەو پرسیارە نەکردەوە. بە دڵ باوەشم پیا کرد و گوتم وای مامە گیان چەند بیرت دەکەم. ئەو لەسەر قەرەوێڵەیەکی بەرز دانیشتبوو کە ئێمەی بینی هەستا و گوتی سەیرم بکەن برازا ئازیزەکانم ژیان چۆن دەمهێنێت و دەمبات هەر بەڕاستی بووم بە پووشی دەمبا هەر بەڕاستی زۆر جاری دیش لە ڕەوتی ئەو ژیانە سەختەدا جەمشید بەو چەشنە دەست بەرز دەکاتەوە و ئەو ڕستەیە دووبارە دەکاتەوە دەبێت بڵێم ئەو هەمیشە خۆی بە سمبولی مرۆڤێک دەبینی کە ژیان یاری پێ دەکات. کە گەیشتینە ئەو پادگانە، بۆ ڕۆژی دواتر ژوورێکی تایبەتیشیان دا بە من و سمایل. ژوورەکەمان تابلێی سادە و سەرەتایی بوو. من و سمایل یەکی قەرەوێڵەیەک و دۆڵابێک و مێزێکی بچووکمان هەبوو. لەوێ جەمشیدیان بە کوردە باڵدارەکە بانگ دەکرد. بۆ هەفتەیەک لەو پادگانە ماینەوە تا بە بەرچاوی پسپۆڕەکانی وەزارەتەوە مەشق بکەین. بەیانیان با لە کوێ بایە ئێمەیان سوار جێبێکی سەربازی دەکرد و دەیان بردین بۆ ئەوێ. جەمشید خان هەمیشە غەمبار لە ماشێنەکەدا دادەنیشت و دەیگوت، کوڕینە تەماشا کەن بە چ دەردێک چووین؟ حاڵمان بە چی گەیشت؟ وامان لێ هاتووە ئێمە بە دوای بادا دەگەڕێین. هەر لەو دەمەوە زۆر بە ڕێزێکی گەورەوە ئێمەی بە عەرەبەکان دەناساند. من نەبێت مام و سمایل هەردووکیان عەرەبییەکی باشیان دەزانی. بەڵام من نە ئەوسا و نە ئێستاش جگە لە هەندێک وشە هیچی دی لەو زمانە فێر نەبووم. هەر کە گەیشتینە جێی ڕەشەبا و گەردا و دەبایە لەبەر چاوی هەندێک ئەفسەری پسپۆڕ کە لە ڕاستیدا کەسمان نەماندەزانی لە چیدا پسپۆڕن، جەمشید لە ئاسماندا بەردەین. لەو مەشقانەدا پەتی ئێجگار ئێجگار درێژمان بەکار دەهێنا کە لەسەر دوو بەکرەی گەورە لە زیلێکی سەربازیدا لەگەڵماندا دەگەڕان. دەستخستنی پەتی وا درێژ لە بارانۆک بۆ ئێمە خەیاڵ بوو. بەڵام لە مەشقەکانی دەوروبەری بەغدادا جەمشید چەندین کیلۆمەتر لە ئاسماندا بەرز بۆوە. فڕینەکانی خان هەمووی لە چۆڵەوانیدا بوو، نەبا هەواڵی ئەم چەکە نهێنیە دزە بکات و دوژمن پێی بزانێت. پسپۆڕەکان لەگەڵ ئێمەدا پتر لەسەر ئەوە کاریان دەکرد تێبگەن ئاخۆ تا چەند دەتوانین جەمشید خان وەها لە هەوادا بجوڵێنین بگاتە خاڵێکی دیاریکراو کە پێچەوانەی ئاراستەی با بێت. دەبوو تەکنیکێک گەشە پێ بدەین بتوانین با بە هەر ئاراستەیەک بردی ئێمە لە خوارەوە وەها بیجوڵێنین بگاتە ئەو خاڵە تایبەتەی پسپۆڕەکان دایاندەنا و دەیانویست بیگەنێ. لەو قۆناغەدا من و سمایلی مامە ئەدیبم تێگەیشتین کە کاری ئێمە لە خوارەوە هەم سەخت و هەم پڕمەترسیش دەبێت، چونکە هەندێ جار ناچار دەبین بۆ ئەوەی جەمشید بگەێنینە سەر شوێنێکی دیاریکراو بە دەوری هێزەکانی دوژمندا پێش بکەینەوە و بچینە پشت هێڵەکانیانەوە و جەمشید لەوێوە بە هەوادا هەڵدەین. پسپۆڕەکان چەند ڕۆژێک ئەوەیان فێری مامم کرد چۆن ئامێرێکی بچووکی لاسلکی لە ئاسمانەوە بۆ پەیوەندیکردن بە زەویەوە بەکار بهێنێت، چۆن لەسەر زەوی و لەسەر چەند تەوەرێکی خەیاڵی مەوداکان حساب بکات، چۆن لە ئاسمانەوە بتوانێت بە وردی شوێنێک لەسەر نەخشە بدۆزێتەوە، چۆن دووربینی شەوبین بەکار بهێنێت. دیارە مامە جەمشیدم پیاوێکی زیرەک بوو. هەموو ئەو شتانەی بە خێراییەکی بێوێنە وەردەگرت، بەڵام هەموو پلان و تەکنیک و فێربوونەکانیش خاڵی نەبوون لە گرفت و مەترسی گەورە. لەگەڵ ئەوەشدا من دڵنیا بووم ئەفسەرە عەرەبەکان بەڕاستی دەیانویست جەمشید بخەنە دۆخێکی ئەوتۆوە هەم بتوانێت کار بکات، هەم بگاتە جێگای خۆی و هەم بە سەلامەتیش بگەڕێتەوە. لەو دەمەدا وەزیری بەرگری خۆی بە نامەیەکی زۆر نهێنی سەرکردەی هەموو فەیلەقەکانی لە چیرۆکی مامم ئاگادار کردەوە. گرنگی مامم بۆ سوپا بە جۆرێک بوو دەبوو تەنیا لە ساتی هێرش و لە دۆخی زۆر گرنگ و تەنگانەدا بیخەینە کار. هەر ئیشێکیش ئێمە و جەمشید خان تێیدا بەشدار بووینایە، ڕاستەوخۆ سەرکردەی گۆردانە گەورەکان خۆیان سەرپەرشتیان دەکرد و دەبایە دواتریش تەواو بە نهێنی بمێنێتەوە. لە دوای هەفتەی یەکەمەوە ژیانی ئێمە گۆڕرا. شەوێکیان زۆر درەنگ سواری ماشێنێکی سەربازی وەک قەفەزیان کردین و بەرەو باشووری وڵات بردیانین. ئەو شەوە دەمەوبەیان گەیشتینە جێگایەکی نەناسراو. لە دوورەوە گوێمان لە دەنگی تۆپخانەی عێراق و ئێران بوو. شێتانە لە یەکتریان دەدا. بە دەنگی تۆپەکاندا زانیمان بەرەو بەرەکانی جەنگمان دەبەن. لە بەیانییەکی زوودا ئەفسەرێکی پلە باڵا پێشوازی کردین و گوتی سەرفەیلەق چاوەڕێمان دەکات. سەرفەیلەق پیاوێکی خریلانەی کورتە بوو، دەموچاوی ئاگری لێ دەباری، سمێڵێکی شۆڕ و ئەستوور هەموو دەمی داپۆشی بوو. قاچی لەسەر قاچ دانابوو، ڕووی پۆستاڵەکانی کە لە چەرمی قاوەیی ئەسڵ بوون کردبووە ئێمە. بەردەوام بە کلکی کورباتێکی کورت و نەخشدار وەک جوڵەیەکی خۆنەویست دەیکێشا بە لێوانی پۆستاڵەکەیدا. بێ ئەوەی بۆمان پێ بکەنێت یان بڵێت ئەم غەریبانە خزمەتی سوبا دەکەن، بە دەنگێکی گڕ و بێسۆز بۆ جەمشیدی ڕوون کردەوە کە گومان هەیە سبەی شەو هێزەکانی ئێران هێرش بکەن، بەڵام ئەو هێزەی لە حوکمی پشکنینی ئەواندایە کەم و پچکۆلەیە، بۆیە دەیانەوێت دڵنیابن ئایا لە پشتەوە ڕا ئێرانیەکان چیان شاردۆتەوە و چەشنی گوردانەکانیان چۆنە. ئەو گوتی ئەوەی لە ڕێگەی پشکنینی فڕۆکەکانیانەوە پێیان گەیشتووە ڕوون نییە، چونکە ئێرانیەکان بە ڕۆژ جوڵە ناکەن و بنە و تەدارەکی خۆیان بە شەو دەخەن. ئامر ڕای وابوو کە دەبێت لەو ڕووەوە زانیاری تەواویان چنگ بکەوێت تا لەسەر ئەوە نەخشە دابنێن و شێوە و ڕیزبەستی هێڵەکانی خۆیان دیاری بکەن. بە پێی قسەی ئەو دەبوو ئەمشەو لەگەڵ کەوتنی تاریکیدا جەمشید ئامادە بێت بۆ فڕین. بە پێی زانیاریەکان با لە باشووری خۆرئاواوە بەرەو باکووری خۆرهەڵات دەجوڵا. دەبوو ئێمە بە خۆمان و زیلی بەکرەکان و گرووپێکی لاسلکیەوە کە بۆ چەند سەعاتێک مامە جەمشیدیان فێری شفرەیەکی تایبەت کرد چەند کیلۆمەترێکی دی بەرەو باشوور بڕۆین تا بتوانێت مامم بە جۆرێک بفڕێنێت بگاتە ئەو جێگایەی دەبوو لە نەخشەکەدا هێزەکانی ئێرانی لێوە دیار بێت. شەو بەرەو باشوور ڕۆشتین و لە وادەی دیاریکراودا من و سمایل پەتەکەمان لە قەدی جەمشید ئاڵاند. ئەو شەوە لە تاریکیدا هەستم کرد جەمشید دەگری، باوەشم پێدا کرد و گوتم، مامە گیان، چیتە بۆچی دەگریت؟ جەمشید بێ ئەوەی بهێڵێت ئەفسەرە عەرەبەکان فرمێسکەکانی ببینن گوتی، ئیتر بەهۆی منەوە خەڵکێکی زۆر دەکوژرێت. بەهۆی منەوە مناڵی زۆر هەتیو دەبێت و دایکانێکی دوور کە من نایانناسم جگەریان دەسووتێت. من ڕۆژێک لە ڕۆژان نەمویستووە لە شەڕدا بەشدار بم. سمایل گوتی، مامە تۆ یاسای بەعسیەکان دەزانیت، بچووکترین هەڵە یاخود کەمترین سووسەی خیانەت وا دەکات هەرسێکمان تیرباران بکەن، لەبەرەوە بفڕە و بیر لە هیچ مەکەرەوە. سمایل لەوەدا لەسەر حەق بوو. هەر بێ مشکیەکی تری جەمشید بێسێود و من و سمایلی دەگەیاندە بەردەمی تیپێکی تیرباران کە لە هەموو فەیلەقەکاندا بۆ خەڵکانی ترسنۆک و خائین دانرابوون. جەمشید باوەشی بە سمایلدا کرد و گوتی، من ئینسانێکم خودا بەوە حوکمی داوم بیر لە هیچ نەکەمەوە. بەڵام نا سمایل گیان، لە ماوەی ڕابردوودا نەمتوانی لە پشکنینە زانستییەکانمدا سەبارەت بە ئەسڵ و فەسڵی مرۆڤ زۆر بڕۆمە پێشێ، هۆکەشی ئەو بوو کە من ئینگلیزی نازانم. ئاخر ئەگەر ئینگلیزییەکی تەواوم بزانیبایە وەک ئەوەی ئینگلیزەکان دەیزانن ژیانم هەموو دەگۆڕا و دەبووم بە مامۆستا لە زانکۆ. بەڵام هەست دەکەم لە ئێستاوە ئەرکێکی نوێم بۆ نووسراوە. لایەنی کەم دەبێت ئیتر یاداشتەکانی خۆم بنووسمەوە. بەڵکو نەوەکانی داهاتوو ئەوانەی لە عێراق و ئێراندا دوایی گەورە دەبن جارێکی تر شەڕ نەکەن ببن بە دوو میلەت یەکتریان خۆش بوێت چونکە دەزانم من لە ئاسمانەوە لە هەر کەس زیاتر خراپی ئەم شەڕە دەبینم لەو ساتەدا قسە و تیژبینی مامە جەمشیدم دەستەوستان سەرسامی کردم چونکە ڕۆژانی داهاتوو ئەوەیان سەلماند کە جەمشید خان لە هەر مرۆڤێکی دیکەی ئەم سەرزەمینە زیاتر وەحشەتی ئەو جەنگە دەبینێت. ئەو شەوە لە کاتی دیاریکراودا کاتێک با بەرەو باکووری خۆرهەڵات هەڵیکرد، من و سمایل جەمشید خانمان بەرەو ئاسمان بەردا. بای باشوور وەها خێرا بوو لە چەند ساتێکی کەمدا ئەو وەک کۆلاریەکی ڕەش لە ئاسماندا ون بوو. لە شەوانی پێشوو لە کاتی مەشقدا مامم هەندێک لایت و تیشکی بچکۆلانەی دادەگیرسان تا ئێمە بتوانین شوێنی دیاری بکەین. بەڵام ئەمشەو وەها ڕێکەوتین تەنیا بە شفرە و کۆد و ژمارە و لە ڕێگای ئەو مایکرۆفۆنە بچکۆلانەی سەر کڵاوە ڕەشەکەیەوە قسە لەگەڵ خوارەوەدا بکات. من دڵنیا بووم کە با جەمشیدی ماممی بە ئاراستەی دروست بردووە، بەڵام شەو وەها تاریک و جلەکانی ئەو بە جۆرێک ڕەش بوون تاکە شتێک کە لە جەمشیدا هەستم پێ دەکرد و قورسایی و جووڵە و بزێوی ئەو پەتە بوو کە با بە خێرایی لە بەکرەکان ئازادی دەکرد و مامم لەگەڵیدا بەرەو باکوور دەفڕی. ئیتر لە شەوانی دوورودرێژی جەنگدا، لە سەرمای زستانە بیابانەکان و لە گەرمای کوشندەی هاویندا وای لێ دێت ئەو پەتە تاکە پەیوەندی و تاکە کەناڵی گواستنەوەی نەبزی جەمشید خانە بۆ ئێمە، کە جگە لە خۆی هیچ کەس نازانێت چی دەبینێت و هەست بە چی دەکات. لە ڕێگەی ئەو پەتەوە دەمانزانی جەمشید خان بە ئاسمانەوە ماوە و ئەویش هەر لە ڕێگەی ئەوەوە دەیزانی کە ئێمە لەسەر زەوی چاوەڕوانی دەکەین. کاری ئەو شەوەمان لە ڕووی سەربازیەوە بە سەرکەوتنێکی بێوێنە دوایی هات. مامم لە باکوورەوە ڕا تەواوی ئەو خاڵە نهێنی و مۆڵگە شاراوانەی ئێرانیەکانی دۆزیەوە کە دەبوو لە پەلاماری سبەینێدا بیخەینە کار. ئەو شەوە لە دەمەو بەیانەوە و بە درێژایی ڕۆژیش تۆپخانەکانی عێراق و فڕۆکە جەنگیەکانی سوپا ئەو شوێنە نهێنیەیان کوتا کە مامە جەمشیدم دەستنیشانی کردبوون. ئەوە وای کرد پلانی ئێرانیەکان لەو قۆڵەوە ماوەیەکی درێژ دوا بکەوێت. سەرفەیلەق بە دەستکەوتەکانی وەها خۆشحاڵ بوو دووجار باوەشی بە جەمشیددا کرد و گوتی نیشتیمان قەرزارباری تۆیە. لێوە ئەفسانەی کوردە باڵدارەکە بە هەموو سوپادا بڵاو بۆوە. ڕاستییەک کە تا دەمێکی درەنگ ئێرانیەکان هەر بە یەکێک لە درۆ و خوڕافاتە باو و بڵاوەکانی ناو جەنگیان دەزانی. لە هەفتە و مانگانی داهاتوودا ئێمە لە گەڵ جەمشید خانی ماممدا هەموو بەرەکانی جەنگ لە باشوورەوە بۆ باکوور گەڕاین. بە پێچەوانەی سەرباز و ئەفسەرە ئاساییەکانەوە هەتا ڕۆژێکیش چیا پشوومان نەبوو. بەردەوام لە پاسێکی بچووکدا کە خرابووە خزمەتی هەرسێکمانەوە لە نێوان فەیلەق و فەرماندەیی تیپ و بنکەی گوردانەکاندا دەهاتین و دەچووین. هەموو ئەرکەکانمان لە پێشی پێشەوەی بەرەکان و لە ئاگراویترین جێگاکانی جەنگدا بوو. ئەوە لە ڕۆژانێکیشدا کە تای پەلامار و هیستریای شەڕ تا دەهات تینیان دەسەند. گوللە تۆپەکان و مووشەک هاوێژە قورسەکان لە هەموو بەرەکاندا زەویان داغ دەکرد و ئاسمانیان گڕ تێبەردەدا. ئێمە لەو ماوەیەدا دەیان جار کەوتینە ناو تۆپباران و پەلاماری ئەمبەر و ئەوبەرەوە. کەم شەو هەبوو جەمشید خان نەفڕێت. تەنیا لەو شەوانەدا کە با سرتەی نەدەکرد و هەوا هیچی نەدەبزواند بۆمان هەبوو پشوو بدەین. لەو ماوەیەدا جەمشید خان بەڕاستی دەیویست کێشی خۆی بەرز بکاتەوە و وای لێبێت چیتر نەفڕێت، بەڵکو سوپا دەستبەرداری بێت و دەرفەتێکمان بۆ هەڵبکەوێت ڕابکەین. بەڵام نە زۆر خۆری و نە خواردنی بەردەوامی شیرینی هیچیان لە کێشی مامم نەگۆڕی کە ئاشکرا دەبوو بۆ ئەبەد وەک کەسێکی بێکێش لەسەر زەوی بژی. من لە زۆر بڕگەی مەترسیداری ئەو جەنگەدا لەوە دەترسام ئێرانیەکان جارێک لە جاران جەمشید بدۆزنەوە و لە ئاسماندا بیکوژن. زۆر جار بە مامم دەگوت کە ئیدی بەسە، با واز بهێنێت و جارێک چاو بنوقێنێت و لە هەوادا خۆی بەردات و لێگەڕێت با بۆ کوێی دەبات بیبات. بەڵکو ئاسمان بەزەیی پێدا بێتەوە بۆ سەرزمینێکی تر هەڵیگرێت و لەم دوو مەملەکەتە خوێنییە ئازادی بکات. بەڵام ئەو کاری وەهای نەدەکرد، چونکە دڵنیا بوو ئەگەر بەعسیەکان بە ڕازی وەها بزانن دواتر من و سمایل تیرباران دەکەن. ئێمە و مامە جەمشیدم لە زۆربەی شەڕە گرنگەکاندا ڕۆڵمان هەبوو. کە سوپاکانی عێراق پەلاماری خوڕەمشەهریان دا، مامە جەمشیدم شەو و ڕۆژ بە ئاسمانەوە بوو. بەڵام لە هەندێ وێستگەی گرنگی شەڕدا کە پێویست بوو دەستوبرد بزانین هێزی دوژمن لە کوێدایە و چۆن دەجوڵێت، دەبایە جەمشید خان بە ڕۆژیش بفڕێت. پسپۆڕەکانی سوپا هەندێک جلی تایبەتیان بۆ مامم دەستەبەر کرد کە ڕەنگیان لەگەڵ هەموو تۆنە جیاوازەکانی ڕەنگی ئاسماندا دەگونجا و پەتی وەهایان بۆ هێناین ئاوی و ڕوون بوون و لە هەوادا نەدەبینران. جەمشید هەر جارێک لە ئاسمان دادەبەزی یاداشتەکانی خۆی بە کوردی لە دەفتەرێکی تایبەتدا دەنووسی. ئەو لە ئاسمانەوە چەندین شاری وێرانکراوی ئێرانی بینی. لە سەرەوە ڕا دەیان هەزار لاشەی تێکەڵاوی سوپاکان کەوتنە بەردەمی. بە چاوی خۆی ئەو دڕندەیەتیەی بینی کە عێراقیەکان دەیاننواند. لە سەرەوە ڕا کوشتنی هەزاران دیلی تەماشا کرد. کوچە بە کوچە لەگەڵ سوتانی خوڕەمشەهردا لەوێ بوو. بەسەر کێڵگە سووتاوەکانی نەودی عەباداندا فڕی. لەو هەموو جەنگەدا کە چەندین جار خومپارە و تۆپی ئێرانیەکان لە نزیکمانەوە ناڵەی کرد، جگە لەوەی جارێک سمایل بە کەمی زامدار بوو، ئێمە هیچمان لێ نەهات. ئەوەی سەیر بوو لەلام، ئەو ساردی و کەمتەرخەمی و بێبایەخییە بوو کە هەرسێکمان ڕۆژانی جەنگمان پێ بردە سەر. ئێمە وەک تیمێک کە ئیشێکی تەکنیکی بکات، وەک سێ کرێکاری گەڕۆک کە بەسەر وەحدەکاندا بۆ چاککردنی ئامێرەکان یان زریپۆشێک یان ئامێرێکی میکانیکی بگەڕێت، خۆمان پیشان دەدا. ماوەی درێژ لە هیچ جێگایەک و لای هیچ تیپێک و لە کن هیچ فرماندەیەک نەدەماینەوە. هێشتا لە جێگایەکی بەرەکانی جەنگدا ئیشمان تەواو نەدەبوو لە جێگایەکی دیەوە بانگیان دەکردین. شەڕ بە جۆرێک بێ پشوو سنووری هەردوو وڵاتەکەی بە جۆرێک درێژ بوو کۆتایی نەدەهات. هیچ خاڵێک لەسەر ئەو سنوورە نەبوو یەکێک لە دوو سوپاکە هەوڵ نەدات لێوە دزە بکات بۆ سەر زەوی ئەوی دیکەیان. ئێمە بۆ ئەوەی بتوانین بەردەوام بین هەموو هەس و بیرکردنەوەیەکمان لە خۆماندا کوشتبوو. هەندێ جار بە جۆرێک ماندوو دەبووین من و سمایل لە کاتی فڕینی جەمشیددا لە خوارەوە خەومان لێ دەکەوت. بەڵام لەگەڵ تێپەڕینی کاتدا پەتەکەی نێوان ئێمە و جەمشید لەوە کەوتبوو پەتێکی بێ ڕۆح و مردوو بێت، بووبوو بە کەناڵێکی ڕاستەقینەی گواستنەوەی هەست و ترس و خواستەکانیش. گەر ئێمە لە خوارەوە بخەوتیبایەنەیە، جەمشید بە سروشتی گرتنی پەتەکەی دەزانی و لەسەرەوە ڕا توندی دەکرد و تەکانی بە خۆی دەدا تا بە ئاگا دەهاتینەوە. گەر جەمشیدیش لە ئاسماندا بخەوتبایە، ئێمە هەستمان پێ دەکرد و وەها گورستەکەمان ڕادەکێشا، ئەو کە زۆر حەزی لە خەوی ئاسمان بوو بە ئاگا دەهاتەوە. بەدترین ساتەوەخت ئەو کاتانە بوو کە جەمشید لەسەرەوە ئێمەش لەسەر زەوی پێکەوە خەومان لێ دەکەوت. لەو کاتانەدا زۆربەی جار دەنگی تەقینەوەیەک یان مووشەکێک یان دەستڕێژێک بە ئاگای دەهێناینەوە. بەڵام گەر بەرەکانی جەنگ ئارام بایە ئیتی بێترس و بەڕاستی دەخەوتین. زۆربەی جار خەونەکانمان بێ خەتەر و بێ کێشەی گەورە تەواو دەبوون. بەڵام جارێک تا ڕۆژ بۆ کەسمان نە ئێمە و نە جەمشید بە ئاگا نەهاتین. ئیدی لەبەر ڕۆشنایی ڕۆژدا ئێرانەکان مامە جەمشیدیان بە ئاسمانەوە بینی. ئەو خۆی یەکەم جار لە باڵاوە بە ئاگا هاتەوە و توند ئێمەی ڕاتەکاند بە خێراییەکی شێتانە دامانگرتە خوارەوە. خۆی بە چاوی خۆی سەدان سەرباز و دەرەجەداری ئێرانی بینیبوو کە لە خوارەوە سەریان بەرەو ئاسمان بەرز کردۆتەوە و بە دەم بانگی ئەڵڵاهو ئەکبەرەوە سڵاوی لێدەکەن و تەکبیر لێدەدەن. لەبەر هەر هۆیەک بێت ئەو گوردانە ئێرانییە بە هەڵە لە جەمشید خانی مامم تێگەیشتبوون. لەو چەند ساڵەی جەنگدا سمایل تەواو خۆی فێری ئینگلیزی کرد. هەردوو فەرەنگی گەورەی مەولید و کێمبێردژی ئینگلیزی لە بەرگەوە بۆ بەرگ لەبەر کرد. زۆر شەو لە گەرمەی تۆپباران و لە ناو ئاگری مووشەک وەشاندنی هەردوو سوپاکەدا سمایل بێ ئاگا لە هەموو ئەو مەترسییە گەورانەی ئابڵوقەی ژیانی دەداین، سەری بە سەر ئەو فەرهەنگە گەورانەدا شۆڕ دەکردەوە و وشەی ئینگلیزی لەبەر دەکرد. هەتا لە شەوانی ئاساییشدا، کاتێک جەمشید خان بە ئەرکێکی سەربازی سەردەکەوت و خۆی دەبەخشی بە با، ئەو لە نزیک بەکرەکانەوە پەتەکەی جەمشیدی لە دەستی دەئاڵاند و بە دەستەکەی دی یەکێک لە فەرهەنگەکانی دەگرت و دەیخوێندەوە. هەر لەو ساڵانەدا فێری خوێندنەوەی ڕۆمانی ئینگلیزیش بوو. هەندێک شەو لە پاسەکەدا سەربوردی جین ئایەر یان لۆرد جیم یاخود مارتن ئیدنی بۆ دەگێڕاینەوە. من لەو چەند ساڵەدا هیچم نەکرد. تەنیا و تەنیا سەیری ئاسمانم دەکرد و بە جۆرێک لە جۆرەکان لە ڕووناکی و تاریکیدا بە دوای جەمشید خاندا دەگەڕام. هەتا کاتێک ئەو لە زەوی و لە تەنیشت خۆمەوە دەوەستا، هەر نابەخۆ سەرم بۆ بەرزایی بڵند دەکردەوە و لە ڕووی شتێکی نادیار کە نەمدەزانی چییە وێڵ بووم. ئێستا دوای ئەو هەموو ساڵە دەتوانم بە دڵنیایەوە بڵێم باوەڕ ناکەم هیچ ئادەمیزادێکی دی لەسەر زەوی بە ئەندازەی من سەری بۆ ئاسمان بەرز کردبێتەوە و لەو بۆشاییە بەرین و بێسنوورەی ڕوانیبێت. جەمشید زۆر جار کە منی بەو حاڵە دەبینی دەیگوت، سەیرکە برازای ئازیز، سەیری هیچی بکە تا دەتوانیت لەو بۆشایی و بەتاڵییە بڕوانە، چونکە ئەو بەتاڵییەی کە مامی بەدبەختی خۆت هەردەم مەلەی تیا دەکات ئاوێنەیەکی ڕاستەقینەی پووچی ژیانمانە. جەمشید خان خۆی وەک شێت یاداشتەکانی جەنگی دەنووسی کە پێی وابوو دوای تەواوبوونی شەڕ سمایل وەری دەگێڕێتە سەر ئینگلیزی و بنکەیەکی چاپ و پەخش دەدۆزنەوە چاپی دەکەن. ئەوەی بەلامەوە سەیر بوو ئەوە بوو کە جەمشید لە سەرەتای نووسینی یاداشتە ڕۆژانەکانی خۆیدا هەمیشە بەوە دەستی پێ دەکرد من جەمشید خان کوڕی حسام خان کوڕی زولفەقار خان کوڕی ئەمین خانم کە نەسڵم دەچێتەوە سەر میر و شاهانی زەند لە ڕۆژی ئەوەندەی ئەوەندەدا لە ئاسمانەوە ئەم شتانەی خوارەوەم بینی. جەمشید هەتا لەو ڕۆژانەشدا کە فڕینی نەبوو، تەنیا چیرۆکی زیندەگی ئاسایی ئێمەی لەسەر زەوی دەگێڕایەوە، هەر بەو چەشنە دەستی پێ دەکرد، وەک چۆن من تووشی ئەو دەردە بووبووم کە لە زێوە سەیری ئاسمان بکەم، ئەویش بە پێچەوانەوە تووشی ئەو دەردە بووبوو لە ئاسمانەوە ڕا شتەکانی سەر زەمین ببینێت. ئەو هەموو شتێکی لەسەرەوە ڕادەبینی هەتا ئەگەر لە خواریشەوە بایە. یاداشتەکانی مامە جەمشیدم بۆ من گەلێک بە ئێش بوون. گەرچی لەو چەند ساڵەدا ئێمە هەموو ڕووە تاریک و بێڕەحمەکەی شەڕمان بینیبوو، بە ناو سەنگەری پڕ لاشە و مەیدانی پڕ مین و کێڵگەی پڕ لە جەستەی هەلاهەلا و گوندی ڕووخاو و شارانی سووتاودا ڕۆیشتبووین. بەڵام گێڕانەوەکانی جەمشید وەها کاریگەر بوون منی دەگریاند. جەمشید لە یادەشتەکاندا بە وردی وەسفی تابووری دیلەکان و سەرنگونی گوردانەکان و سووتانی ڕووەک و قامیشەڵان و باخەکانی خورمای کردبوو. لە یادەشتەکانیدا هەمیشە نیگارێکی گشتی هەبوو، یان وەک سمایل دەیگوت دیمەنێکی پانۆرامایی دەکێشا. هەر کات سمایل وەهای بە مامم دەگوت، ئەو پێدەکەنی و دەیگوت من شتەکان بەو جۆرە دەبینم کە خودا دەیانبینێت. جەمشید لە یاداشتەکانیدا لەسەر ترسەکانی خۆشی زۆر دەوەستا. سامناکترین و پڕمەترسیترین سات لە فڕینەکانی جەمشیددا بە تەنیا ساتەکانی خەون نەبوون، بەڵکو ئەو چەشنە ساتانە بوو کە لەناکاو با دەوەستا و بێ هیچ پێشەکییەک و خاوبوونەوەیەکی کاوەخۆ لەپڕ هەوا لە شوێنی خۆی مەنگ دەبوو. ئیدی وەک هەموو شتێک کتوپڕ مردبێت، سروەیەکی بچووکیش چێ نەدەما و جەمشید خان وەک باڵندەیەکی کوژراو. لە ئاسمانەوە ڕا بەردەبۆوە. ئەوە ئەو ساتانە بوو کە بە ساتی خەوتنی با ناومان دەنا. لەو کاتانەدا مەترسی ئەوە هەبوو مامە جەمشیدم ڕاستەوڕاست بکەوێتە خوارەوە بۆ ناو ئێرانیەکان. جارێک لە جاران وەهامان لێ بەسەر هات و جەمشید لە بەرزاییەوە بەربوو و هەوڵی کێشکردنی ئێمە ئەوەندەی پێکرا لەوە بیپارێزێت بکەوێتە ناوەڕاستی ئۆردوگای ئەوانەوە. ئەو شەوە مامم کەوتە بەردەمی هێزەکان و من لە تاریکیدا دوای پەتەکەی کەمەری کەوتم و پاش سەعاتێک گەڕان بە برینداری و بێهۆشی لە نزیک ئێرانیەکانەوە دۆزیمەوە. تەنیا خۆشبەختیمان لەوەدا بوو نەکەوتبووە ناو کێڵگەکانی مین و ئەو دیو تەلمەندەکان و نزیک خاڵەکانی پاسکردنەوە. ئەو شەوە من بێهۆش هەڵمگرت و هێنامەوە بۆ نیشتەجێی خۆمان و لەگەڵ ئەفسەری یاوەردا فڕانمان بۆ بەرەکانی دواوەی جەنگ. دەبێت بڵێم کە لە هەموو سوپادا تەنیا دوو پزیشک هەبوون بۆیان هەبوو تەماشای مامم بکەن و بیپشکنن، چونکە دەزگای هەواڵگری سەربازی دەیوت چیرۆکی جەمشید خان و ئەفسانەی کوردە باڵدارەکە تا دەکرێت بە نهێنی و وەک یارییەک لە نێوان حەقیقەت و خەیاڵدا بمێنێتەوە. دوای ئەوە جەمشید خان ماوەیەک لە بیمارستان کەوت. بەوەدا توانای پزیشکە عێراقیەکان سنووردار بوو، ناچار دوو گەورە دکتۆری ڕووسی هاتنە سەری. مامم لە کەوتنە خوارەوەدا سەری ئەزیەتی بینی بوو، پزیشکە ڕووسەکان لە حاڵەتی ئەو سەرسام بووبوون، پێشتر جۆرە کەسێکی وەها بێ کێشیان نەبینی بوو، کە دەیانگوت هۆکەی دەگەڕێتەوە بۆ پوکانەوەی کوتوپڕی هەندێک ئۆرگانی زیاد، وەک ئەوەی جەمشید ژیان بە کەمترین ئۆرگان و کەمترین وزە و سادەترین ئامێری هەناسە و هەرسەوە تاقی بکاتەوە. کە سمایل چیرۆکی ڕاستەقینەی مامە جەمشیدی بۆ ڕووسەکان گێڕایەوە، دوو پرۆفیسۆرەکە سەریان لەقاند و گوتیان، جەستەی جەمشید خان لە زیندان وەک کەشتییەک بووە کە خەریکە نوقم دەبێت، چۆن کەشتیوان لە ساتی مەترسیدا ناچارە هەموو باری زیادی خۆی فڕێ بدات تا سوکتر سەر ئاو بکەوێت، جەستەی ئەویش لە ساتی مەترسیدا بارە زیادەکەی خۆی فڕێدا و تەنیا بەشی ئەوەی بژی و هەناسە بدات و ئۆرگانی سەرەتایی و گرنگی هێشتۆتەوە. جەمشید دوای کەوتنە خوارەوەی سێ هەفتە بێهۆش بوو. دکتۆرە ڕووسەکان شەو و ڕۆژ بەسەریەوە بوون. دەیانگوت ئەو بێهۆشییە دوورودرێژە پێویستە تا لەشی بتوانێت پشوو بدات. لەو ماوەی بیمارییەدا بۆ یەکەمجار مۆڵەتمان لە سوپا وەرگرت و باپیرەم حسام خان و بابم سەرفراز خان و مامم ئەدیب خان لە سەردانی یەکەمدا هاتن بۆ لامان. ئەو ماوە دوور و درێژە ئێمە تەنیا لە ڕێگەی نامەوە ئەوانمان لەوە ئاگادار دەکردەوە کە ماوین و ئیش و کاری سوپا ڕێگە نادات مۆڵەت وەربگرین و بە جۆرێک لە جەنگەوە ئاڵاوین دەرفەتی خەوتنیشمان نییە. تەنیا سەرفرازی باوکم باوەڕی بە نامەکان کردبوو. دوای تێپەڕینی شەش مانگ بەسەر ونبوون و بێ هەواڵیماندا، هەریەک لە حسام خان و ئەدیب خان گەیشتبوونە ئەو بڕوایەی کە ئێمە کوژراوین و باشترە پرسەیەکی دەستەجەمعی بۆ هەرسێکمان دابنێن و ئەو نامانە لە چاوبەستی دۆستێک زیاتر هیچی دی نین کە دەیەوێت هەواڵی مردنەکەمان بشارێتەوە. کە حسام خان ئێمەی بینی وەختە بوو نەمانناسێتەوە. من و سمایل هەردووکمان گەورە بووبووین و سەرما و گەرما پێستی هەڵقرچاندبووین و خۆڵ و تەپوتۆزی شەو سیمای کۆچەرییەکی عەرەبی دابووینێ کە لە بیاباندا ون نەبێت. دەمێک من لەگەڵ جەمشید خاندا چوومە سوپاوە، تەمەنم شانزە ساڵ بوو. ئێستا گەشتبوومە 18. سمێڵێکی ئەستوورم دانابوو. چاویلکەیەکی ڕەشم دەکردە چاوم و زوو زوو سەیری ئاسمانم دەکرد. حیسام خانی باپیرەش لە جاران زیاتر پیر بووبوو. کە ئێمەی لە بیمارستان بینی، باوەشی پیاکردین و دەستیان کرد بە گریان. پێشتر کەس حیسام خانی نەبینیبوو بگری. ئەوە یەکەم جاری بوو لە هەموو ژیانیدا بە ئاشکرا فرمێسک لە چاوی بێتە خوارێ. سەرفرازخانی باوکم منی توند بە خۆیەوە گوشی و گوتی کە دڵخۆشە کوڕێکی وەها ئازا و دڵسۆزی هەیە. ئەو شەوە ئێمە مۆڵەتمان وەرگرت و لەگەڵ باپیرە و باوکم و ئەدیبخاندا بۆ هەفتەیەک چوین بۆ پایتەخت. لە ڕۆژی دواییشدا هەموو ژنانی خێزانەکە لە باکوورەوە هاتن و دوای ئەو ونبوونە درێژە بۆ ماوەیەکی کورت من و سمایل خێزانی خۆمان بینیەوە. دوای سێ هەفتە بێهۆشی جەمشید ئێوارەیەک چاوی کردەوە و هێمن لەگەڵماندا کەوتە قسە. سەرەتا من هەستم بە گۆڕانێکی قوڵ و خێرا نەکرد. بەڵام دوایی دەرکەوت وەک چۆن جەمشید لە دوای کەوتنە خوارەوەی یەکەمی ئەوەی لە بیر چۆوە کە کۆمۆنیست بووە، ئەمجارەش نووسینەوەی یاداشتەکانی لە یاد کردووە و هەرگیز باسی نەکردەوە. دواتریش. کە دەفتەرەکانی دەبینی وەک پێکڕا یادگاری کەسێکی دیکە بن، بە چاوێکی نامۆ سەیری دەکردن و زەردەخەنەیەکی تایبەتی دەگرت. ئیدی گاڵتەی بە هەموو ئەو نووسینانە دەهات کە لە دەمێکی دیدا بەو پەڕی دڵگەرمییەوە نووسیبوونی. دوای دوو مانگ دابڕان لە شەڕ، ڕۆژێک تیپێک لە دەزگای هەواڵگرییەوە هاتن و بە مامە جەمشیدیان گوت دەبێت خۆی تاقی بکاتەوە و ببینێت ئاخۆ دەتوانێت دووبارە بفڕێت. ئەو شەوە ئێمەیان بەرەو جێگایەکی باگیر برد. وەک جاران پەتمان لە جەمشید خان بەست و بەرەو ئاسمان هەڵماندا. جەمشید بە ڕاستی چێژی لەو فڕینەی خۆی بینیەوە. وەک ئەوە بوو تازە بفڕێت و یەکەم جار بێت با لەگەڵ خۆیدا بیبات. لە دوای ئەو شەوەوە ئیدی ئیشی ئاسایی ئێمە لە هێڵی پێشەوەی بەرەکانی جەنگدا دەستی پێکردەوە. گەڕانەوەمان بۆ بەرەکان هاوشانی گەرمبوون و تاوسەندنێکی گەورەی شەڕ بوو. ئێرانیەکان ئەمجارە بە تەکتیکێکی نوێ و میتۆدی تازەی جەنگەوە پەلاماری ئەو هەرێم و شارانەیان دایەوە کە پێشتر سوپای عێراق گرتبوونی. دوای چەند تەکانێکی گەورە لە یەکێک لە هەفتە ئەفسانەییەکانی جەنگدا شاری خوڕەمشەریان گرتەوە. ئێمە و جەمشید خان بە خەستی لە شەڕەکاندا بەشدار بووین و، هێرشی ئێرانیەکان وەها گەورە و فرەلایەن و بەهێز بوو زانیاریەکانی مامم سوودێکی ئەوتۆیان نەبوو. سوپای عێراق لە زۆربەی بەرەکانەوە کەوتنە شکان و پاشەکشە. دەرەنجامی شکست و تێکشکانەکان لەسەر مێژووی وڵات و لەسەر سوپا کوشندە بوو. سەرۆک بە دەستی خۆی دەیان ئەفسەری گەورەی تیرباران کرد. ئێمەش لە ڕیزی ئەوانەدا بووین کە دراین بە دادگایەکی سەربازی، بەڵام هەر زوو دەستێکی باڵا کە گرنگی جەمشید خانی دەزانی تۆمەتەکانی لەسەر لابرد و داوای لە ئێمەش کرد دڵسۆزانە لە کاری خۆماندا بەردەوام بین. دوای سێ مانگ لە گەڕانەوەمان بۆ شەڕ، ڕووداوێک کۆتایی بە ژیانی پێکەوەی ئێمە هێنا. شەوێک لە هەرێمی واسط دەبوو کارێکی نهێنی لە ناو خاکی ئێراندا جێبەجێ بکەین. فەرمان وابوو بە کۆمەکی دە کۆمندۆی تایبەت چەند کیلۆمەترێک بچینە ئەو دیو هێڵی بەرگری دوژمنەوە. ئێمە خەبەرمان لەوە نەبوو کە ئێرانیەکان ئاگاداری هاتنی ئێمەن. چاوی خەبەرگر و چاودێرەکانی پێشەوە بە جۆرێک لە جۆرەکان ئێمە و کۆماندۆکانی دیکەیانی بینیبوو. بەڵام لێگەڕابوون تا دەگەینە جێگەی خۆمان. ئێمە بە خەیاڵێکی بێباک و نەترس لە شوێنی مەبەستدا جەمشید خانمان بەست و پەتمان ڕاکێشا و مامم بە کاوەخۆ لە ئاسماندا بەرز بۆوە. زۆر نەبوو کە جەمشید گەشت بۆ بەرزایی خۆی کە ئێرانەکان ئێمەیان دایە بەر هاون و دەستڕێژ. من و سمایل لە سەرەتادا خۆمان بە زێوێکەوە نووساند، بەڵام یەکێک لە کۆماندۆکان کە بە ئەبوو ئەیوب بانگیان دەکرد پەتەکەی لە دەست سەندین و پەلی هەردووکمانی گرت و هاواری بەسەردا کردین کە لەگەڵ ئەودا بکەوینە تلدان. من و سمایل و ئەبوو ئەدیب تا ماوەیەک هەر تلماندا، ئێرانەکان بێ وچان دەستڕێژیان دەکرد و بە خەستی هاوەنیان دەتەقاند. من بینیم یەکێک لە هاوەنەکان بەر بەکرە گەورەکە کەوت و ئەو پەتە بچڕە کە جەمشیدی بە زێوێوە گرێ دەدا. لە ناو تەقە و ئاگرباران و تلداندا سەرم بەرز کردەوە بۆ ئاسمان و لە تاریکیدا جەمشیدم نەبینی. دڵنیا بووم کە با جەمشید بە ئاراستەی خۆرهەڵات و بەرەو ئەو بەری سنوور دەیفڕێنێت. لە نزیکەوە سێبەری ئێرانەکانیشم بە چاو کەوت کە بە دەم تەقەوە لە ئۆتۆمبێلەکەمان نزیک دەبوونەوە. ئەبوو ئەیوب بێ ئەوەی لە ژیانی خۆی بترسێت لە تاریکیدا هەستا و پاڵی بە من و سمایلەوە نا بۆ ناو دۆڵێکی بچووک و خۆشی بە ڕاکردن بە دواماندا هات و پێی گوتین لەگەڵیا ڕابکەین. هەموو شەو ئێمە لەگەڵ ئەبوو ئەیوبدا ڕامان دەکرد. من ڕام دەکرد و سەیری ئاسمانم دەکرد، ڕام دەکرد و سەیری ئاسمانم دەکرد، بەڵام جگە لە ئەستێرە کە بە غەمگینی دەدرەوشانەوە، چاوم بە تارمایی جەمشید خان نەکەوت. ئەو شەوە تەنیا من و سمایل و ئەبوو ئەیوب گەڕاینەوە، با جەمشیدی لەگەڵ خۆیدا بەرەو بەری ئێران برد. هەر نۆ کۆماندۆکەی دیش کوژران. ئەوە تراژیترین شەوی ژیانی سەربازیمان بوو. لە دەستدانی جەمشید خان لە کردارێکی وا هەڵە و بێ حسابدا وای کرد چەند ئەفسەرێکی گەورە پۆستەکانیان لە دەست بدەن و پایەی سەربازییان دابەزێت. لەو شەوەوە تا دوو ساڵ زیاتر هەموو هەواڵێکی جەمشید خان لە ئێمە بڕا. ئەوە گەورەترین گورزێک بوو من و سمایل تا ئەو کات لە ژیانماندا بەرمان کەوتبێت. دوای ونبوونی جەمشید من و سمایل هەریەک بە جیا بەرەو هەرێمێک گوازراینەوە. دەبایە ئیدی هەر کەس بە تەنیا لە سوپادا ژیان بباتە سەر. دوای ونبوونی جەمشید خان من ئارزوویەکی ئەوتۆم نەبوو هەموو ژیانم بە سمایلەوە ببەسترێم. هەستم دەکرد ئەویش خۆشییەکی وەهای بە من نایەت بیەوێت لە هەموو کون و کەلێنێکی زەویدا لەگەڵمدا بێت. جگە لەوە لێکترازان و جوداییمان بەدەست خۆمان نەبوو، ئەوە خواستی سوپا بوو کە ئیدی هۆیەکی نەدەبینی من و ئەو پێکەوە بین. ڕۆژێک لە فەرماندەی هەواڵگرییەوە بانگیان کردم، بە فەرمانێک منیان بەرەو بیابانەکانی باشوور گواستەوە بۆ پۆستێکی بچووک لە خاڵێکی دوورە دەستی سەرسنووری عەرەبستانی سعودیدا کە ئەشێت بە سەد ساڵ جارێک کەسێک ڕێی تێنەکەوێت. سمایلیش لە ناوچە شاخەوێکان و لە نزیکی سیدەکانەوە بوو بە سەرباز. ئێوارەیەک من و سمایل باوەشمان بە یەکدا کرد و وەک دوو برا جیا بووینەوە تا ماوەیەکی زۆر درێژ یەکدیمان نەبینیەوە. من لەسەر سنوور جگە لەوەی تەماشای ئاسمان بکەم هیچ ئیشێکی دیکەم نەبوو. پێنج سەرباز لەو بنکە دوورەدا دانرابوون. هەر هەفتەی یەکێکمان مۆڵەتی وەردەگرت و دەگەڕایەوە بۆ ماڵێ. من بە ڕۆژ و بە شەو سەیری ئاسمانم دەکرد. چاوەڕوان بووم با لە جێگایەکی دنیاوە جەمشید خان بەرەو ئەم بیابانە بهێنێت. زۆر جار چاوم ڕێچکە و پێشکەی دەکرد و تارمایی ئەوم لە هەوادا دەبینی. بەڵام هەمیشە توند هۆشم بە بەر خۆمدا دەهێنایەوە و دەمگوت جوان بڕوانە کابرا، جوان بڕوانە. ئەو کات وەهمەکانم دەڕەوینەوە و ئاسمان بە بەرینی و بەتاڵی وەک هەمیشە بێدەنگ بەرامبەرم دەمایەوە. لە مۆڵەتی یەکەمماندا من بەر لە سمایل گەیشتمە باکوور و هەواڵی لەدەستدانی مامە جەمشیدم بە ناو خێزانمدا بڵاو کردەوە. ئەو کاتەی من هەواڵەکەم برد هەستم کرد جەمشید خان خۆی بە جۆرێک لە جۆرەکان لە یادەوەری زۆربەی خەڵک و ناسیاوەکانماندا مردبوو. من دوای شەش مانگ لەو بیابانە وەڕس بووم و بۆ هەتا هەتایە سەربازیم جێهێشت و هەڵاتم. بۆ ئەوەی نەکەومە دەست ئەو تیپە تایبەتیانەش کە بە دوای سەربازی هەڵاتوودا دەگەڕان، سەرکەوتمەوە بۆ چیاکان و چوومەوە بۆ بارانۆک. کە ئێرانیەکان جەمشید خانیان گرت نەیانکوشت. جەمشید خانێکی مردوو سوودی بۆ ئێران چییە؟ سەرهەنگ پوریاوەری وای بە مامم گوتبوو. ئێرانیەکان هەمان یارییان بە مامە جەمشیدم کرد کە عێراقیەکان کردیان. نەوەک هەر ئەوە، بەڵکو زۆر جار جلی ئیمامەتیشیان لەبەر دەکرد و لەسەر هێزەکانی خۆیان بەرزیان دەکردەوە و لەناو سەرباز و بەسیج و پاسداراندا دەیانکردە هەڵا و دەیانگوت، ڕەزمەندگان، ڕەزمەندگان، بڕوانن، ئەوە ڕۆحیانەتی ئیمام حوسەینە، لەسەرەوە ڕا دەمانپارێزێت. دیارە ئێرانیەکان لەوە دەترسان لە ڕۆژی بادا جەمشید خان لە ئاسماندا گرێی پەتەکەی کەمەری بکاتەوە تا باڕەش ڕۆ خۆرئاوا و باراستەی عێراق بیفڕێنێتەوە. لەبەرەوە پەت و قوفڵی تایبەتیان لێبەست. مامە جەمشیدم بە سەرهەنگ پوریاوەری گوتبوو، جەنگ لە هەر بەرەیەکەوە بێت بۆ من هەر جەنگە و هەر کوشتنی مرۆڤە بۆ برای خۆی. لەبەرەوە کاری وەها ناکەم و حەق نییە لە شتی وەها بترسن. ئێرانیەکان گوێیان بە قسەکانی خان نەدابوو، بەڵام لوتفیان نواندبوو لەسەر داواکاری خۆی دوو یادەوەری هەمیشەییان خستبووە خزمەتیەوە کە ناویان غولام ڕەزا تاهیری و حوسەین عەلی فەسیحی بوو کە دوو گەنجی خۆشڕوو دەبن. هەردووکیان عەرەبی بە باشی دەزانن و کاریان بەسەرێ قایمکردنی پەتەکان و بەسەرێکی دی وانەدادانی فارسی و ڕوونکردنەوەی خەتی ئیمامە بۆ جەمشید. ئەو دوو گەنجە جگە لە یادگاری شیرین و خۆش لە لای مام هیچی دی جێ ناهێڵن، هیچیان شەڕخواز و فانەتیک نین، بەڵکو وەک من و سمایل وەهان، دوو قوتابی تەمبەڵن کە لەو جەنگە و لەو سوپایەدا نەبێت لە هیچ شوێنێکی دیکەی دنیادا جێگەیان نابێتەوە. لەگەڵ تێپەڕینی کات و بە تێکەڵبوونی بەردەوام لەگەڵ یەکدا، ئەوان زیاتر دەبنە دۆستی جەمشید و ئەویش زیاتر بڕوایان پێدەکات. ئەوان بە مامم دەڵێن لەو ڕۆژانەدا کە ئەو جلی ئیمامەت دەپۆشێت وەک سێبەری حوسین یان ئیمامی ئەسکەری بەسەر سوپادا دەفڕێت، ئەوە گەنجانی مەزهەبدار وەها جۆش دەدات ئیدی بە عەشقی کەربەلاوە خۆیان بە کێڵگەکانی میندا دەدەن و باکیان بە مردن نامێنێت. گەرچی ئیشەکەی مامم لای ئێرانیەکان کەمێک سادەتر بوو، ئەوەی جلێکی مەزهەبی بپۆشێت و خۆی وەک ڕۆحیانەتی یەکێک لە ئیمامە گەورەکان پیشان بدات، خۆشتر و بێکێشەتر بوو لە وەزیفەکانی لە ناو سوپای عێراقدا، بەڵام لەگەڵ ئەوەشدا مامم ئەوەی بە چاوی خۆی دەبینی کارە سوک و ئاسانەکەی ئەو چی بەسەر ئەو هەموو کوڕە گەنجەدا دێنێت کە هێندەی ئەو لە ئاسماندا دەبینن دەگەنە یەقینێکی مەزهەبی ڕەها و ترسیان لە مردن نامێنێت. دواجار دوو یاوەرە ڕووخۆشە ئێرانەکە پلانێکیم بۆ مامم دادەنێن تا هەڵبێت و بگەڕێتەوە بۆ کوردستان، بەڵام مامە جەمشیدم تا جەنگی فاوی لە ئاسمانەوە دەبینی بڕیاری هەڵاتنی تەواوی نەدا. ئەو لەو جەنگەدا تێکەڵبوون و بەسەریەکدا کەوتنی لاشەی دەیان هەزار سەربازی بینی بوو کە ئیدی بە جۆرێک سووتابوون و. تۆپ و خومبارە و بە شێوەیەک هەلا هەلای کردبوون کەس نەیدەتوانی لە یەکیان جیا بکاتەوە. دیمەنەکانی جەنگی فاو لە پێش چاوی جەمشید وەها ترسناک دەبن، شەوێک بە دوو یاوەرەکەی دەڵێت کە ئیتر نایەوێت چیتر تەماشای ئەم شەڕە بکات و دەیەوێت هەڵبێت و بگەڕێتەوە بۆ باکوور. لە شەوێکی بادار و لە کونجێکدا کە گێژەن زۆر دەیگرێتەوە، دوو گەنجە ئێرانییەکە دوای ئەوەی هەندێک پارە و ئەدرەسی پێویستی ناو ئێران دەدەنە جەمشید خان تا لە سەفەری گەڕانەوەیدا نەگیرێت و بێ کۆمەک نەمێنێتەوە، بە پەتێکی باریک و بێ زەمان مامم دەبەستنەوە و بەرەو بەرزاییەکی زۆر دوور لە ئاسماندا بەری دەدەن. لەوێ لە کەشکەشانی فەلەکدا کە جەمشید هەست دەکات گوژمی با زۆر بەهێزە و دەتوانێت بۆ دوور هەڵیبگرێت، پەت دەپچڕێنێت و با بە خێراییەکی شێتانە ڕووەو قوڵایی خاکێکی غەریب دەیفڕێنێت و سەدان کیلۆمەتر دوور لە جەنگ لە باخێکی میوەی نزیک ئەسفەهاندا دایدەگرێتەوە بۆ زەمین. حەشارەکانی بارانۆک جەمشید خان بە سەفەرێکی دوور و درێژ و پێچاوپێچ کە چەندەها شاری تێکەوت و چەندین هەفتەشی پێچوو گەیشتەوە سەر سنوور و نیوەڕۆیەک لەگەڵ وڵاغدارێکی ئێرانی بەسەر هێسترێکی لەڕەوە خۆی کردەوە بە بارانۆکدا. کاتێک جەمشید خان گەڕایەوە جگە لە من و چەند سەربازێکی هەڵاتوو کەسی دی لە بارانۆک نەدەژیا. گوندەکە لە حساباتی دەوڵەتدا بە چۆڵ لە قەڵەم درابوو. هەر کات کۆپتەرە عێراقیەکانیش بەسەریدا دەفڕین بە جۆرێک خاپوور و بێ ژیان بوو سەرنجی ڕانەدەکێشان. ئێمە بە ڕۆژ خۆمان لە دەرکەوتن دەپاراست و گەر هەستمان بە مەترسی بکردایە دەچووین بۆ چیا نزیکەکان و لە ناو درەخت و ئەشکەوت و بەردەڵانەکاندا خۆمان قایم دەکرد. من لەوێ بەردەوام دووربینێکم بەدەستەوە بوو ئاسمان بە دوای جەمشید خاندا دەگەڕام. ئەو ماوەیە لە هەر شوێنێک بووبێتم بەردەوام بە دوای ماممدا سەیری ئاسمانم دەکرد. بەڵام جگە لە دووکەڵی فڕۆکە جەنگیەکان و کۆپتەر و هەندێک پۆلە باڵندەی بێ ئاگا هیچی تر لە ئاسماندا نەدەبینرا. کە یەکەمجار بەسەر هێسترەکەوە بینیم بەتانییەکی ئەستووری لە خۆیەوە پێچابوو توند قاچی بە کەمەری هێسترەکەوە بەستبوو نەبادا با بیبات. ڕەنگی لە جاران پەڕیوتر و چاوانی خەوتوو و نەخۆش دیار بوون. سەرەتا کە منی لە نزیک مزگەوتە کۆنەکەی بارانۆکۆ بینی وای دەزانی من تارماییەکم و لە ناو وڕێنە و خەیاڵە ماندووەکانیەوە هاتوومەتە دەرێ. تا دەستی لە دەموچاو و جەستە و دووربینەکەی دەستم نەدا باوەڕی بە واقعییەتی من نەکرد. سەفەری نهێنی و دوور و درێژی بە ئێراندا تەواو ماندووی کردبوو. بێ ئەوەی هیچ قسەیەک بکات وەک لە هێسترەکەی بێهۆش بووبێت چاوانی لێک نا و بەلادا هات. من پەتەکانی قاچیم کردەوە وەک مناڵێک هەڵگرم بە خۆی و بەتانیەکەوەیەوە دامگرت و بە باوەش تا ژوورەکەی خۆمم هەڵگرت و لەوێ سۆبایەکی یابانی بچووکم هەبوو بۆم داگیرساند و خواردنم بۆ دروست کرد. لە دەمەو ئێوارەدا یەکەمجار بە تەواوی چاوی کردەوە و گوتی، سالار خان، لە ئێران وام دەزانی تۆ مردوویت. ئەوە یەکەمین جاری بوو لە ژیانیدا پێم بڵێت سالار خان. ئەوەی لە جەمشیددا سەیر بوو ئەوە بوو دوامین کەوتنە خوارەوەی بەشی هەرە زۆری یادەوەرەکانی سەرەتای جەنگی لە یاددا سڕی بووبۆوە. کە چیرۆکی دواهەمین و دوورودرێژترین فڕینی خۆی بە ئاسمانی باشووری ئێراندا بۆ باسکردم، ئیتی تەواو دڵنیا بووم کە جەمشید هەر جارێک لە ئاسمان بەربێتەوە لەو کەوتنە خوارەوەیدا شتێک لە یادەوەرەکانی ون دەکات و گۆڕانێکی نوێ بەسەر کارەکتەریدا دێت. دوای ئەو بەربوونەوە گەورەی لە دەوروبەری ئەسپەهان، جەمشید هەم لە ئاسمان و هەم لە با دەترسا. من لەو ماوەیەدا شەوان کاتێک لەگەڵ سەربازە هەڵاتووەکانی دیکەدا ئاگرێکمان دەکردەوە و دادەنیشتین زۆر باسی جەمشید خانم بۆ دەکردن. بەشی هەرە زۆریان باوەڕیان بە چیرۆکەکانی من نەدەکرد. کە خۆیان جەمشید خانیان لە ناو ئەو نوێنە گەرمەدا بینی سەریان لە تەنکی و باریکی ئەو پیاوە سوڕما کە ئێستا نەیدەیوێرا خۆی بداتە دەم با و تەنیا لە پەنجەرەی بچووکی ئەو خانووە گڵینەوە تەماشای ئاسمانی دەکرد. ترسی جەمشید خان لە ئاسمان لە چەند هەفتەی یەکەمدا ترسێکی بێوێنە و گەورە بوو. من لەو ماوەیەدا نامەم بۆ باپیرەم نارد و هەواڵی گەڕانەوەی جەمشید و باری تەندروستی ئەوم بە درێژی بۆ نووسی. دیارە بەهۆی شەڕ و گەورەبوونی ناوچە حەرامەکان و کۆمەڵکوژیە گەورەکانی بەعسەوە پەیوەندی ئەو شاخ و دەڤەرانەی ئێمە لەگەڵ شاردا هێدی هێدی بە تەواوی دەپچڕا. لە پاییزی ساڵی 1970دا. تەنیا من و مامە جەمشید و سێ سەربازی هەڵاتووی دیکە لە بارانۆک مابووین. تا دەهات هەلومەرجی ژیانیشمان سەختتر دەبوو. من دڵنیا بووم لە چەند مانگی داهاتوودا گوزەرانمان دەکەوێتە مەترسی و تووشی کەمی بژێوی و کورتی زەخیرە دێین. خۆم چیتر ئامادە نەبووم بگەڕێمەوە بۆ سەربازی و جەمشید خانیش هەرکات باسی گەڕانەوەی ناو سوپام لەگەڵدا دەکرد تووشی بارێکی ڕۆحی سەخت و گرژبوونێکی تەواوەتی جەستە و لەرزێکی کتوپڕ دەهات. لەو دەمەدا مامم لەوە دەترسا بکەوێتە دۆخێکی ئەوتۆ ناچاری بکەن بفڕێت و بڕواتەوە بۆ ئاسمان. من چاوەڕوانی زۆر شتی خراپم لە داهاتوو دەکرد. لە ئەشکەوتە نزیکەکانی دەوروبەر چەند بنکەیەکی نهێنی و تایبەتیم بۆ ساتە سەختەکان خۆش کرد تا گەر شتی کتوپڕ ڕوویدا لێمان نەقەومێت. شەوانە کە هەموو دەخەوتن من جەمشیدم دادەپۆشی و دەردەچووم بۆ ناو کێڵگە و باغاتی گوندە نزیکەکانی دەوروبەر کە پێکڕا بەهۆی جەنگەوە چۆڵ بووبوون. لەوێ دەمەو بەیانیان بەر لەوەی بوولێڵ بەرەو ڕووناکی تەواو وەرگەڕێت تا هێزم تێدابایە گوێز و ترێم کۆ دەکردەوە و هەنجیر و قۆخم لە داران دەچنی. هەر شتێکیشم چنگ بکەوتایە بە سەبەتەی گەورە دەمگواستەوە و لەو بەرەوە دەکەوتمە لەو بەرەوە دەکەوتمە وشککردنەوەی میوە بۆ زستانی داهاتوو. زۆر جار غیرەتم دەدایە بەر خۆم و بەرەو گوندەکانی خوارتریش دادەبەزیم کە سەر تاپایان بە زۆر بە خەڵکی چۆڵ کرابوون و ڕووخابوون. لەوێ لە ناو داروپەردووی ماڵەکاندا برنج و شەکر و چام دەدۆزیەوە و دەمدان بە کۆڵمدا و لە چەند جێگای جیاواز جیاوازدا و بە جۆرێک لە شێ و پیسی بە دووربن هەڵم دەگرتن. من سێ مانگ پتر خەریکی زەخیرە خستن بووم، چونکە دڵنیا بووم گەلەک تەنیا لەو چیایانە دەمێنینەوە. لە کۆتایی تشرینی دووەمی ساڵی 1970 دا جگە لە من و مامە جەمشیدم تەنیا کوڕێکی دی لە بارانۆک مابوو کە ناوی ئەرسەلان شامیل بوو. ئەویش لەبەر ئەوەی زۆر کێشەی لەگەڵ باوکیدا هەبوو نەیدەتوانی بگەڕێتەوە بۆ شار. ئەرسەلان کوڕێکی مناڵکاری دەستەوەستان بوو کە خوێندکارێکی زیرەکی مەکتەب بوو، بەڵام خراپی باوکی وای کردبوو لە شار هەڵبێت و لەم شاخانەدا خۆی قایم بکات. ڕۆژێک دامنا و دۆخی خۆمانم بە وردی بۆ ڕوون کردەوە. پێم گوت دوور نییە لە زستان یان لە بەهاردا سەربازەکانی دەوڵەت بێنە ئەم نزیکانە و دەبێت ئێمە هەم بتوانین خۆمان بشارینەوە و هەم زەخیرەی تەواومان هەبێت بۆ ئەوی بەرگە بگرین، چونکە ئیتر پێناچێت تا ماوەیەکی درێژ کەس بتوانێت بە فریای ئێمە بگات. بۆم ڕوون کردەوە کە من لەبەر مامە جەمشیدم نەدەتوانم بگەڕێمەوە بۆ شارەکانی عێراق و نەدەشتوانم بچمەوە بۆ ئێران، چونکە ئەو لە دەست هەردوو لا قاچاغە و کەس نازانێت گەر بکەوێتە دەستیان چارەنووسی چی دەبێت و چی بەسەر دێت. دوا ئامۆژگاریشم ئەوە بوو پێی بڵێم گەر دەتەوێت تووشی ناخۆشی گەورە نەبیت باشترە بچیت بۆ ئێران، چونکە ژیان لەو شاخانەدا سەختە و زستانێکی درێژیشمان لەبەردەمدایە کە سەرەتای دیارە و کۆتایی دیار نییە. گەرچی من زۆرم بۆ ئەرسەلان گوت ئەو نەیبیست و هەر وای بە باش زانی لەگەڵ ئێمەدا بمێنێتەوە. ئەو کوڕێک بوو زۆر لە نادیار دەترسا و لە توانای مانەوەی خۆی بە تەنها بە گومان بوو. کاتێک لەوە دڵنیا بووم کە ئەرسەلان لەگەڵ من و جەمشید خاندا دەمێنێتەوە، چەند شەوێک دووقۆڵی بەرەو ناوگوندە ڕووخاوەکان دابەزین و لەناو وێرانە و خەراباتەکانیدا هەندێک لێفە و پێخەفی کۆن بەڵام کەڵکدارمان کۆکردەوە و لە چەند ئەشکەوتێکی جیاوازدا قایممان کردن. ئەو ماوەی جەمشید خان زۆر بێدەنگ و بێکەیف بوو. بە ئاستەم قسەیە کرد و بە زەحمەتی شتی بە یادا دەهاتەوە. چەند جارێک کە باسی سمایلم لەگەڵدا دەکرد بە چاوە ماندوو و خەواڵەکانیەوە سەیری دەکردم و دەیگوت سمایل کێیە؟ من دەمزانی مام پێویستی بە هەوای پاک و جوڵە و دڵنیایی هەیە. ڕۆژێک خۆش بایە و ترسمان نەبایە هەڵم دەگرت و دەمخستە بەر خۆر، یان من و ئەرسەلان لە خۆمان دەبەست و بە ناو دارستان و گۆم و چەم و هەندێک ڕەوەزی پاکژدا دەمانگێڕا، بەڵکو لەشی شتێک لە توانا سروشتیەکانی خۆی وەربگرێتەوە. ئێستا ترسەکەی لە با بێ سنوور بوو. گەر سروەیەکیش بهاتبایە، وەها دەیترساند دەکەوتە هاوارکردن و سامێکی وەهاش لە قیرشکەی دابوو ناچاری دەکردین زوو بیبەینەوە ژوورێ. لە ڕۆژانی بادا نەیدەوێرا لە پەنجەرەشەوە سەیری دەرەوە بکات. لوورەی با لە ژووریشەوە ترسێکی قووڵی دەنایە دڵیەوە. سامێکی دەروونی نائاسایی و خورافییانەشی تیادا سەوز بووبوو کە هەر یەک لە دەوڵەتی عێراق و ئێران بە کۆماندۆی تایبەت و هێزی گەورە بە دوای ئەودا دەگەڕێن. زستانی ئەو ساڵ گەلێک سەخت بوو. بەڵام من هێدی هێدی جەمشید خانم ڕاهێنا ترسی لە با و ئاسمان کەمتر بێت. گەرچی هێشتا زۆر لە هەورە بروسکە دەترسا، بەڵام فێرم کردەوە هەندێ جار لە باراندا بێتە دەرێ و لەگەڵماندا بڕوات. ئێمە لە ناوەڕاستی پاییزەوە تەواو لە دنیا دابڕاوین. من هەندێ جار جەمشید خانم بۆ ئەرسەلان جێدەهێشت و سەرکێشانە دەڕۆشتم. زۆر خولیام بوو ڕادیۆیەک پەیدا بکەم و لێیەوە گوێ لە دەنگوباسی دنیا بگرین تا تێبگەین چی لە دەرۆی ئەم پەناگە کێویەی ئێمە دەگوزەرێت. دووجار لە ناو داروپەردوودا ڕادیۆم دۆزیەوە، بەڵام هیچیان پاتریان نەبوو. هەندێک شەو تینم دەدایە خۆم و بۆ دوور دەکەوتمە ڕێ، بەڵکو لە جێگایەکدا بگەمە ناو ئاوەدانی. دەمویست تێبگەم تا کوێ ئەم دەڤەرە چۆڵکراو و ژیانی ئاسایی لە کوێوە دەست پێ دەکاتەوە. ئێمە لە وێرانەکانی بارانۆکەوە بە تیرەی پتر لە 50 کیلۆمەتر جێگایەکی ئاوەدانیمان لێوە نزیک نەبوو. چەکدارەکانی دەوڵەت لە هەموو شوێنێک بوون. بەعسیەکان هەوڵێکی گەورەیان دەدا خەڵکی جوتیار لە چیاکان دووربخەنەوە. من بە دووربینەکەم سەیرم دەکرد دەمبینی سەربازە عەرەبەکان خەڵکی گوندە ڕووخاوەکانیان ناچار دەکرد لە تەختانی و زەوی دەشتیدا شوێنی نیشتەجێی تازە بۆ خۆیان دروست بکەن. هەموو هەوڵی من بۆ ئەوە بوو هەواڵێک بۆ باوکم یان حسام خان بنێرم تا بزانن ئێمە زیندووین و هێشتا لە دەوروبەری بارانۆکدا ماوین. دڵنیا بووم گەر ئەو هەواڵەیان پێ بگات شتێک لە کۆمەک و دەرمان و خواردنمان پێ دەگەیەنن. بەڵام لە هەموو دابەزینەکانمدا ڕێبوارێکی ئاساییم نەبینی بڕوام وای بداتێ هەواڵی وەهای پێدا بنێرم. من چەند سەرەڕۆ بووم هێندەش وریا و بەپارێز بووم. دەمزانی هەر هەڵەیەکی بچووک دەبێتە مایەی گرتن و تیاچوونمان. لەگەڵ داکردنی بەفری زستاندا تێگەشتم هەوڵەکانم بێمایەن و چاکترە توانای خۆم بۆ خۆپاراستن و خزمەتی جەمشید خان تەرخان بکەم. لەو تەمەدا جەنگ بە تەواوی وەستا بوو، سەربازە عێراقیەکانیش لەو ناوەدا بێترس دەهاتن و دەچوون. هەندێ جار بە دووربین دەمانبینی مەفرەزەی بچووک بچووکی سوپا گەشتێکی کورتیان بە کێڵگەکانی بەردەمماندا دەکرد. کە بەفریش دەباری، ئەفسەرێکی بێتاقەت لەگەڵ هەندێک سەربازدا بۆ ڕاوکردنی کەروێشک یان ڕێوی لە حەشارەکانی بارانۆک نزیک دەبوونەوە. جارجار دووربینەکەم دەدایە دەست مام و دەمگوت، مامە تەماشا بکە، تەماشای ئەو سەربازانە بکە لە بەفردا ڕاوەکەروێشک دەکەن. جەمشید خان نەیدەوێرا لە دووربینیشدا تەماشای سەربازە عەرەبەکان بکات. ئەو سەردەمە ژیانی ئەو پڕ بوو لە ترس. هێندەی هەوڵم دەدا ترسی لە شتێک بڕەوێنمەوە، سامی شتێکی دی دەچووە دڵیەوە. هەندێ جار لە ئاویش دەترسا، نەیدەویست خۆی بشوات. ماوەیەک نەیدەوێرا بەسەر بەفریشدا بڕوات و دەبایە زۆر لەگەڵیدا ماندوو بم تا ئەو ترسەی لە دڵدا لا ببەم. هەندێ شەو لە خەوی هەڵدەستاندم و گوێی لە دەنگی نادیار دەبوو کە بوونیان نییە. پڵنگی خەیاڵی دەبینی و پەلامارمان دەدەن. ماری درێژ کە تەنیا لە خەیاڵی ئەودا بە سەقفەکەدا دەهاتن و دەچوون و هەموو شەوێکیش بەو زستانە بەر لەوەی بخەوێت دەبایە من ناو پێخەفەکەی بپشکنم تا دڵنیا بێت دووپشکی تێدا نییە. ئەرسەلان و مامە جەمشیدم هەموو زستانیان لە یاریکردنی دۆمینەدا بردە سەر. ئەوە تاکە شتێک بوو کە دەیتوانی هەردووکیان دڵخۆش بکات و وریا بیانهێڵێتەوە. جەمشید بە جۆرێکی مناڵانە دەیویست بەردەوام بیباتەوە، بەوەدا من یاریزانێکی گەورە نەبووم ئاسان لە منی دەبردەوە، بەڵام نەیدەتوانی وەها ئاسان ئەرسەلان بگرێت کە ئەویش بە دڵ حەزی لە بردنەوە بوو. ئەرسەلان بەهۆی سەربازە هەڵاتوەکانی دیکەوە کە هەموو شەوگاری خۆیان بە دۆمینە ڕایی کردبوو، باش نهێنیەکانی گەمەکە فێر بووبوو. ئەو شەوانەی جەمشید لە ئەرسەلانی بردبۆوە باشتر دەخەوت و کەمتریش منی خەبەر دەکردەوە. لەبەرئەوە وامان دەکرد ئەرسەلان بەر لە خەو دەستێک بە جەمشید خان بدۆڕێنێت تا من بتوانم بێ گرفت بخەوم. ئەو زەخیرەی بۆ زستانم خستبوو بە باشی باشی کردین. بە تایبەت ئەرسەلان و مامە جەمشیدم زۆر کەمخۆر بوون. لە بەهاری داهاتوودا ئەو هەرێمەی ئێمە بوو بە هەرێمێکی چۆڵ. ئەو چەند سەربازەی لەسەر هەندێک قوتەی دووریش سەنگەریان بستبوو لەوێ نەمان و دەوڵەت بەرەو خوار پاشەکشەی پێکردن. من لە سەرەتای بەهاردا جارێکی تر بەرەو خوار دابەزیم و دەمەی ئێوارەیەکی درەنگ جورئەتم دایە خۆم و خۆم کرد بە یەکێک لە ئۆردوگا تازەکاندا کە دەوڵەت دروستی کردبوون و لە یەکێک لە دوکانەکان هەندێک سابون و برنج و چام کڕی. هێندە نا تا دوکاندارەکە گومانم لێ بکات. خۆم وا نیشاندا کە کرێکارێکی شاریم و لە تەواوکردنی ماڵێکدا دەستبەکارم. لەو ماوەیەدا سێ جار بەو چەشنە دابەزیم و شتم کڕی. ئەو زەخیرەی بەو چەشنە کۆم کردەوە لە پاڵ چوالە و گژوگیای وەک گوزەڵە و بەنۆڵە و تۆڵەکە و ڕزقە و پێشۆکدا تێری کردین و کێشەی خواردنمان نەما. خۆشترین کاتیشمان دەمێک بوو کە قارچکی هەڵتۆقیوی گەورەی بندارانمان دەدۆزیەوە و لەگەڵ جەمشیددا دەمانبرژاندن. لە بەهاردا جگە لە دەنگی بروسکە کە بێ ئەندازە جەمشیدخانی دەترسان، گرفتێکی زۆر گەورەمان نەبوو. زۆر ڕۆژ ئەوم بە باوەش هەڵدەگرت و بەرەو باڵا سەردەکەوتم و لەسەر تروپکی چیاکانی دەوروبەری بارانۆک مامم بە خۆمەوە دەبەستەوە و سەیری سروشتمان دەکرد. هەوڵم دەدا بە کاری دیمەنی سەوز و سیحراوی ئەو جێگە بەرزانە جەمشید بخەمەوە سەر هەوای فڕین، بەڵام گەرچی جەمشید ئێستا ئەو ترسە مەزن و بێسنووری جارانی لە ئاسمان نەمابوو، لەگەڵ ئەوەشدا هێشتا نەیدەوێرا بفڕێت. ڕۆژێک کە هەوا بێسرتە و بێشەماڵ بوو، بێ ئاگای خۆی پەتی نێوانمان ترازاند و تا بینیم چەند دەوێرێت لە شوێنی وا بەرزدا بە تەنیا بوەستێت. کە جەمشید ئەوەی بینی، وەک کەروێشکێک بیبەن بۆ سەربڕین زریکاندی. ڕەنگی بە جۆرێکی سپی بوو خەریک بوو لە هۆش خۆی بچێت. من خێرا توند پەتەکەم گرتەوە و لە کەمەری خۆمم گرێدا. بەڵام ئەو ڕووداوە تا ماوەیەک بڕوای جەمشید خانی بە من لەق کرد. تا هەفتەیەک بە دەنگی بەرز تۆمەتی ئەوەی دەدایە پاڵم کە دەمەوێت بیکوژم. دەگریا و خۆی وەک بێکەسێکی بەدبەخت دەخستە ڕوو کە لەم سەرزەمینەدا کەسی نییە. دەستی بەرز دەکردەوە بە ئاسمان و دەیگوت ئێستا بشگەڕێمەوە بۆ لای حسام خانی باوکم تەسلیمی دەوڵەتم دەکاتەوە. خودایە بۆ کەسێکی ئیفلیج و کەساسی وەک من لەم سەرزەویە جێگەی نابێتەوە. بۆ بۆ دڵسۆزێکم نییە. من ئەو قسانەی مامم زۆر برینداری دەکردم. بە تایبەت من بەشی هەر زۆری ڕۆژانی گەنجی خۆم لەگەڵ ئەودا بردبووە سەر. دەمزانی گەر من نەبام هیچ ئادەمیزادێکی تر ناتوانێت لەو تێبگات و بیپارێزێت. ڕاستە من ساڵی یەکەم هەموو شتێکم لەبەر خاتری سەرفرازخانی باوکم دەکرد، بەڵام دواتر جەمشید خانم خۆشویست و بۆ خۆی و لەبەر خۆی لەگەڵیدا بووم. بەڵام مامم هاواری دەکرد و دەیگوت دەبێت من سوپاسی ئەو بکەم، گەر ئەو نەبایە من وەک سەربازێکی ئاسایی ئێستا یان گۆڕیشم نەبوو یان لای ئێرانیەکان دیل بووم. مامم بە درێژایی هەفتەیەک بەردەوام لەو قسانەی پێ دەگوتم و لە نانی دەستی نەدەخواردم و لەگەڵمدا نەدەهاتە دەرێ. ڕۆژێک لە کاتێکدا لە بەیانیەوە خەریکی چیلکە کۆکردنەوە و ئاگرکردنەوە بووم کە گەڕامەوە بۆ کونجەکەی خۆمان، مامم وەک هەمیشە تانەبارانی کردم. ئەو قسە توندانە وەها ئازاری دام، بە بێدەنگی چوومە سەر بەردێک و دەستم کرد بە گریان. ئەرسەلان کە لە سەرەتاوە ئاگای لە هەموو شتێک بوو، گەلێک دڵی بە من سووتا و بێ ئەوەی گوێ لە تکای من بگرێت، چووە ژوورێ بۆ لای جەمشید خان کە بەتانیەکەی لە خۆیەوە ئاڵاندبوو، خەریکی مێوژ خواردن بوو. پێی گوت تۆ کەسێکی خۆپەرستیت. سالارخان هەموو ژیانی خۆی بۆ خزمەتی تۆ تەرخان کردووە. جگە لە باشەی تۆ هیچ شتێکی دی لە خەیاڵدا نییە. بەڵام تۆ هەفتەیەکە بێوچان دڵشکاوی دەکەیت و لە ناهەق تانەی تێدەگریت. ئیتر بەسە، من لەمڕۆ بە دواوە دۆمینە لەگەڵ تۆدا ناکەم. ئەو قسە توندانەیە سەلان ماممی گۆڕی و کەمێک هۆشی هێنایەوە سەر. بە ساردییەکەوە کە نیشانەی شەرمێکی قوڵ بوو داوای لێبوردنی لێکردم. لە هاویندا ڕۆژێکی گەرم دوو گەنج لەوانەی لە ساڵانی ڕابردوو لە کاتی هەڵاتندا خۆیان لە بارانۆکە شاردا بوو دیسانەوە دەرکەوتنەوە و خەبەری ئەویان بۆ هێناین کە سەدام حوسێن دووبارە لە باشوورەوە خۆی لە جەنگێکی دێوە ئاڵاندووە. ئەوان بەر لەوەی بگەنە بارانۆک خەمی خۆراکیان خواردبوو، کەسێکی نزیکیان کە هەم کاری بۆ ئەوان و کاری بۆ دەوڵەتیش دەکرد لە بنەیەکی دیاریکراودا مانگانە زەخیرەی بۆ دەخستن و ئێمە بە شەو دەچووین دەماندا بە کۆڵماندا و بەرەو قەشارەکان سەرمان دەخستن. من ڕۆژێک ڕوخسەتم لەو دوو گەنجە خواست و لە بنکەی ناوبراودا کە دۆستە دڵسۆزەکان ئازوقەی تێدا دەخست نامەیەکم بە ناونیشانەوە بۆ حسامخانی باپیرەم نووسی و هەواڵی خۆمانم لەو ماوەیەدا بۆ بەیان کردن و بێ ئەوەی ناوی جێگەکەمان ئاشکرا دیاری بکەم. تێم گەیاند کە ئێمە هەمیشە لە بارانۆکین و لەو چیایانەدا دیلین. شەوێکی دی کە چووینەوە بۆ هێنانی زەخیرە و سەرخستنی ئەو پێداویستییانەی لەوێ گەنجینە دەکرا، بینیم نامەکە براوە. نایشارمەوە ئەوە زۆر شادی کردم و دڵم کەوتە لێدان بۆ ئەو ڕۆژەی کەسێکی دۆست دەردەکەوێت و دێت بە هانامانەوە و هیچ نەبێت کەمێک پارە و دەرمانمان بۆ دەهێنێت. دوو مانگ دوای ئەوە ڕۆژێک بە دووربینەکەی دەستمەوە لەسەر بەردێک لەبەر بای ساردی سەرەتای پاییزاندا دانیشتبووم. کە لە دوورەوە ڕا ڕێبوارێکم بینی بە یەکێک لە تولە ڕێ چەپەک و عاسیەکاندا بەرەو بارانۆک تەکان دەدا. گەنجێکی باریک و ماندوو بە چاویلکەیەکی گەورە و کۆڵەپشتێکی قورسەوە کە پێدەچوو لە ژێریدا بناڵێنێت، هێشتا ماوەیەکی مابوو بگاتە لێوانی وێرانەکانی بارانۆک کە من ناسیمەوە. سمایلی ئەدیب خان بوو کە بە پێ لە قاچاغە ڕێیەکەوە بەرەو لای ئێمە دەهات. ئەوە لای من وەک دابەزینی سوپایەک لە فریشتەوە هابوو. سمایل لەو ماوەیە دەبوو بوو بە گەنجێکی دەموچاو باریکی چاویلکە لە چاو، بە سمێڵێکی زۆر تەنک و نیگای کەسێکی خۆشباوەڕەوە کە بە هەموو گفتێک و چیرۆکێک باوەڕ دەکات، لەو ماوە درێژەدا چەندە هەوڵی دابوو باوکی نەیهێشتبوو لە سوپای سەدام حسێن هەڵبێت. ئەدیب خان تا بڵێی باوکێکی بە رەحم و بە جەبر بوو. کەسێک بوو نەیدەویست مناڵەکانی گرفتی بۆ دروست بکەن. لەسەر ئەو ئیمانەش دەژیا کە دەسەڵاتی سەدام حوسین ئەبەدیە و هەر هەوڵێکی بەرگریکردن بە شکست دوایی دێت. ئەو ئەگەرچی وەک هەر کوردێکی دیکە ڕقی لە دیکتاتۆر بوو، بەڵام ڕای وابوو کە چاکترە خەڵکی لەگەڵیدا بڕۆن و ململانێی لەگەڵدا نەکەن تا کەمتر بەهانە بدەنە خوێنڕێژی و وێرانکارییەکانی. ئەمجارە سمایل دوای ئەوەی نامەکەی منی خوێندبۆوە، بڕیاری دابوو بێ ئەوەی گوێ بداتە قسەی ئەدیب خان خۆی بگەیەنێتە بارانۆک و بگەڕێتەوە بۆ لای ئێمە. دیمەنی ڕیشن و کێویانەی من و جەمشید سمایلی سەرسام کرد تا نیگای خۆمان لە چاوی ئەوەوە نەبینی و نەمانزانی لەو ماوە درێژەدا چۆن بووینەتە کەسانی شێوە دڕندە و ڕوخسار کێوی. سمایل نەیدەزانی ئەو ساڵ و نیوەی دواییمان لە چ ترس و دەردەسەرییەکی گەورەدا بردۆتە سەر. گەر سەختی و قایمی حەشارگەکانی بارانۆک نەبایە ئێمە لە مێژ بوو تیا چووبووین. هاتنی سمایل دۆستێک و هاویادێکی گەورەی بۆ من زیندوو کردەوە. سمایل جگە لە کۆمەڵێک کتێبی ئینگلیزی، پارەیەکی باش و هەندێک دەرمانی گرنگ و ڕادیۆیەکی نوێ و پاتری زۆری لەگەڵ خۆیدا هێنابوو کە دەیگوت تا قیامەت بەشمان دەکات. ئەو چەند مانگەی دواتر تا دەهات دەوڵەتی عێراق لە باشوورەوە پتر لە ئەگەری جەنگەوە دەئاڵا. لەبەرئەوە ڕۆژ دوای ڕۆژ دەستی لەسەر ناوچە شاخاویەکانی باکوور شلتر و لاوازتر دەبوو. هێدی هێدی لەو ناوچانەی ئێمەدا تاکە تاکە سەربازی ڕاکردوو دەرکەوتنەوە و کە دووبارە لە ترسی شەڕ بۆ پەناگەیەک دەگەڕان. زۆربوونی ڕاکردووەکان هەم مایەی خۆشحاڵی بوو چونکە هاودەمی بۆ ئێمە دروست دەکرد، هەم مایەی وریایی و دوودڵیش بوو چونکە سەرنجی دەوڵەتی پتر بەرەو ئەو چیایانە ڕادەکێشا. بەڵام جەمشید خان هەر لە یەکەم ڕۆژەوە کۆبوونەوەی دووبارەی هەرسێکمانی لە بارانۆک بە نیشانەیەکی شووم و ئاماژەیەکی گەورە بۆ سووڕی خراپ و ئەبەدی و بەدبەختیەکان لە قەڵەم دا. من وام دانابوو کە بینینی سمایل تینێک بە جەمشید دەبەخشێتەوە، بەڵام دوای هاتنی سمایلیش هیچ نیشانەیەک لە جەمشیددا دەرنەکەوتەوە کە بیەوێت بفڕێت و جارێکی دی جیهان لە ئاسمانەوە ببینێت. من و سمایل زۆربەی کاتەکەمان بە چیرۆکە کۆنەکانی مناڵی دەبردە سەر. پێم وایە لەو سەردەمەوە جەمشید دەرگای دنیای خۆی لە ئێمە داخست و ئیتر تا ماوەیەکی درێژ نەیکردەوە. زۆر کەم قسەی لەگەڵدا دەکردین. وەک غەریبەیەک لەگەڵماندا دەژیا وەک غەریبەیەک سەیری دەکردین. بەڵام لەگەڵ ئەو نیگار و ڕەفتارەشدا جەمشید خان لای ئێمە هەمیشە هەر ئەو پیاوە بوو کە دەبایە لە با و لە دنیا و لە خۆی بیپارێزین، بێ ئەوەی گوێ بدەینە هەست و هەڵوێستە سەیرەکانی. ئەو چەند مانگەی دواتر گەلەک خێرا تێپەڕین. هەموو چاوەڕوانی شەڕی نوێمان دەکرد. سمایل گوێی لە هەواڵەکان دەگرت و بۆی وەردەگێڕاینە سەر کوردی. هەموو جارێک دەیگوت دیکتاتۆر حەو ڕۆحی هەبێت یەکیان دەرناکات، تازە تەواو، هەموو دنیا دژی سەدام حسێن هەستاوە. ئەمریکییەکان، ئینگلیزەکان، هەتا ئەڵمان و یابانەکانیش. مامە، مامە جەمشید، ئەمە دوا ساڵی دیکتاتۆرە، پێ بکەنە و دڵخۆش بە. گەڕانەوە بۆ شار. جەمشید خان ڕای وابوو کە دیکتاتۆرەکان وەک قەقنەس وان، نامرن، بەڵکو بۆ چەند ساتێک دەبنە خۆڵەمێش و دواتر لە خاشاکی خۆیاندا هەڵدەستنەوە. ئەو ترسەی جەمشید خان وای کرد ئێمە تەنیا دوای شەش مانگ لە ئازادبوونی هەموو شارەکانی باکوور لە دەست سەدام حوسێن بگەڕێینەوە بۆ ناو خەڵک و ئاوەدانی. جەمشید باوەڕی وەها بوو سەدام حسێن و سێبەرەکانی. لە جەهەنەمیشەوە بێت دەگەڕێنەوە بۆ ئەوەی تۆڵەمان لێ بکەنەوە. بەڵام دواجار گوشاری زۆری حسام خانی باوکی دڵنیایی پێبەخشی و هێنایەوە بۆ شار. گەڕانەوەمان بۆ ماڵ بێدەنگ و هێمن تێپەڕی. وەک لەوێدا پەیوەندی ئێمە و مامم کۆتایی هاتبێت. لەبەر دەرگای ماڵی حسام خان خوداحافیزییەکی گەرمی لێکردین و ئەو هەستەی بە من و سمایل بەخشی کە چیدر نایەوێت هاوکاری بین. هەر لە ڕۆژی یەکەمیشەوە گەڕایەوە بۆ ژوورەکەی خۆی و لە قاتی سەرەوەی ماڵی باپیرە کە زیاد لە 12 ساڵ بوو بەجێی هێشتبوو، ئیدی وەک ساڵانی زوو لە ئێمەی حەرام کردەوە لە دەرگای ئەو ژوورە نزیک ببینەوە. ئەو تەنیا جارەی من بە دزیەوە لە کاتی خەوتنی ئەودا نیگایەکم لە ژوورەکەی کرد، هەمان شێواز و دیکۆری هەبوو کە لەوەوبەر بۆ دایڕشتبوو. جگە لە وێنەکانی مارکس و ئەنگڵز کە جیدی بە دیوارەکانەوە نەمابوون، شتەکانی دی هەموو وەک خۆیان بوون. گۆڕانێکی سەیر کە لە شار بەسەر مامە جەمشیدمدا هات، ئەو مەیل و ئارەزووە سەیرەی بوو بۆ تێکەڵبوون لەگەڵ خانماندا. جەژنێک لە میوانخانە گەورەکەی باپیرەدا لە دەستێک جلی کوردی و بە مشکییەکی گەورەوە بینیم، پێی گوتم. ئەو لەو 13 ساڵی ڕابردووەدا هەموو ژیانی بە هەموو چرکە شاد و ترسناکەکانیەوە لەناو پیاواندا بردۆتە سەر. ئێستا کاتی ئەوە هاتووە ئاڕاستەیەکی نوێ بدا بە زیندەگی و کاتی خۆی بۆ گوێگرتن لە ژنان تەرخان بکات کە تاکە مەخلوقی دنیان ئەوە دەهێنن پیاو کاتیان لەگەڵدا بباتە سەر. ئەوەی جێگەی باوەڕ نەبوو ئەوەیە کە جەمشید خان سحرێک و درەوشانەوەیەکی وەها گەورەی لای ژنان هەبوو، ئێمەی پیاوانی ساغ و سەلیمیش بە خەونیش نایگەینێ. من کە سەرەتایی هەرزەکاریم خانمبازێکی لێوەشاوە بووم و بەبێ زەحمەتێکی زۆر دەمتوانی ڕێگە بۆ دڵی کچان بدۆزمەوە، ئێستا دوای دابڕانی زۆرم لە ژیانی شار و کێوی بوونی دوور و درێژم لە چیاکاندا تەواوی ئەو هونەرەم لە یاد کردبوو. ئەو هەوڵە کەمانەی دوای گەڕانەوەم بۆ دەستخستنی خانمان دەمدا بە دۆخێکی کۆمیدی و تێکەوتنی نابەجێ و هەڵوێستی حەیابەر تەواو دەبوون. بەرامبەر بەو ناکامییە بەردەوامانەی من، ژوورەکەی جەمشید خان بەردەوام پڕ بوو لە خانمانی جۆراوجۆر. ئیدی لە کیژانی خزم و دراوسێوە بگرە تا چەندین خانمی نەناس کە بە جۆرێک لە جۆرەکان بە هۆی خوشک و پوور و خاڵۆزا و ئامۆزاکانمانەوە جەمشید خانیان دەناسی. ئەو هەموو کچە ناسیاوەکانی دەوروبەری خۆمانی بەکار دەهێنا تا لە ڕێگەی ئەوانەوە بگات بە کچانی تر. من ڕام وابوو کە سەرکەوتنەکانی جەمشید خان لە داگیرکردنی مەملەکەتی ژندا دەگەڕێتەوە بۆ تاکتیکە ورد و مەکربازیە گەورەکانی، بەڵام سمایل دەیگوت کە لاوازی و بێجورمی خان و ئەو دیمەنە کەساسەی هەر لە سەرەتاوە دەیبەخشێت وا دەکات ژنان بڕوایەکی زۆری پێ بکەن و سۆز و بەزەیی گەورەیان بەرامبەری هەبێت. بەڵام جگە لەوانەش من هەمیشە جۆرە درەوشانەوەیەکی نهێنی و شێوە ناسکییەکی دڵفڕێنم لە جەمشیددا دەبینی کە بۆ چاوی ئێمەی پیاو بینینی ئەستەم بوو. بەڵام ژنان بە تێبینیە تیژ و نیگا وردەکارەکەیان دەیانتوانی بیبینن و خۆشیان بوێت. من هەر وەختێک بچوومایەتە ماڵی باپیرە دەمبینی کە ژوورەکەی جەمشید لە ئافرەت جمەی دێت کە پێکڕا پێدەکەنین و جگەرەیان دەکێشا و بە دەنگی بەرز قسەیان دەکرد. هەندێک جار مەراق دەیگرتم و لە گۆشەیەکدا دەوەستام و دەمبینی کە کچانی زۆر ناسک و نەناس کە نەمدەزانی لە کوێوە دێن و چۆن جەمشید دەناسن لە ژوورەکەی دەهاتنە دەرێ. کچان لە هەموو چیزەیەک، لەوانەی کە بە پانتۆڵی تەسک و تەنوورەی کورتەوە هاتوچۆ دەکەن تا کیژانی حیجاب بەسەر. دواتریش سەرم سوڕما کە داپیرە پێی گوتم جەمشید خۆی کردۆتە مامۆستا و لە ژوورەکەی خۆیدا لە قاتی سەرەوە وانەی تایبەتی عەرەبی دەڵێتەوە. سەیر لەوەدا بوو من دوای پرس و گەڕانێکی ورد بۆم دەرکەوت ئەو قوتابیە کچانەی وانەی عەرەبی لای مامم دەخوێنن بە جۆرێکی بەرچاو لەو مادەیەدا چوونەتە پێشێ کە جێگەی باوەڕ نییە. تێکەڵبوونی بەردەوام لەگەڵ ئافرەتدا هێز دەبەخشێتە پیاو. ساڵانێک دوای ئەوە لە جەنگەڵێکی گەورەی نزیک دەریا لە ناو غوباری خاکێکی دوور و غەریبیدا وای پێگوتم. جەمشید لەو ماوەیەدا کە خۆی لە دنیای پیاوان دابڕی بوو وەک جیهانێکی نزم و نەوی تر سەیری دەکرد بوو بە کەسێکی بەهێز. ڕۆژێک بە سمایلی گوتبوو گەورەترین هێزێک پیاوان لەم مەملەکەتە مەلعونەدا بیگەنێ ئەوەیە لە ژنان نەترسن. جەمشید لەو ماوەیەدا بەسەر زۆر لە ترسەکانی خۆیدا سەرکەوتوو بوو. کەم کەم لە ڕۆژانێکدا کە هەوا تەواو بێجووڵە بوو دەهاتە دەریشەوە و لەبەر درگا یان بالکۆنی سەرەوەی ماڵی باپیرەدا دەوەستا. لەو ماوەیەدا چەند جارێک بە کۆمەکی دوو کچی پوورمان کە بە دوو پەت وەک ئێمە لە کەمەرەوە دەیانبەست لە هەندێک سەیرانی خێزانی و. چوونە دەرەوەی دەستەجەمعیشدا دەرکەوت. تا ئەو کات لە شاردا کەس بە بەربڵاوی چیرۆکی فڕینی جەمشید خانی نەدەزانی. هەر لەو دەمەدا جەمشید فێری گەڕانی ناوشار و پیاسەی ئێوارانی شەقامە درێژەکان و گەشتی بناری چیاکان بوو. هەڵبەت ئەمانە هەمووی لە ئۆتۆمبێلدا، چونکە جورئەتی نەگەشت بۆ ئەوەی تەواو بە ئاشکرا بە خۆی و پەتەکانیەوە لە ناو خەڵکدا دەربکەوێت. ئەو کات باپیرم ئۆتۆمبێلێکی بۆ کڕی بوو کە شۆفێرەکەی خەزاڵخانی خوشکی سمایل بوو. زۆربەی ئێواران خەزاڵ کە تازەت مۆڵەتی شۆفێری وەرگرتبوو، مامە جەمشیدی دەخستە پێشەوە و پۆلێک کچی دەخستە دواوە و بە هەموو شاردا دەگەڕان. من لە کاتی گەڕانی ئێواراندا لەگەڵ هەندێک هاوڕێی کۆندا چەند جارێک ڕێکەوتی ماشێنەکەی جەمشید خانم کرد کە هەمیشە خۆی بە قنجی لە پێشەوە دادەنیشت و سەیری شەقامە جەنجاڵ و شۆستە پڕەکانی شاری دەکرد. جەمشید خان لە یەکێ لەو ئێوارانەدا سافینازی سدیق پاشای بینی و عاشقی بوو. جەمشید کە بەو شێوە سەرپەڕە تێکەڵ بە دنیای خانمانی شار بوو، لە نیهانی دڵدا ئومێدی بەوە بوو عەشقێکی گەورە بدۆزێتەوە. گەرچی قوتابخانەکەی خان پڕ بوو لە کیژی ناسک، لە خزمانی دەوروبەری خۆشماندا کچی جوان و قەشەنگ گەلێک زۆر بوون، کەچی با دڵی ئەوی بۆ یەکێکی دیکە برد. ئێوارەیەک خەزاڵی ئەدیب خان بۆ کڕینی کیلۆیەک دۆدرمە لەبەر دوکانێکی بەناوبانگی دۆدرمەسازیدا ماشێنەکەی دەوەستێنێت. خەزاڵ لەبەر دوکانەکەدا کۆنە هاوڕێیەکی خۆی دەبینێت کە ناوی سافیناز خانە. بە دەستووری کچان یەکتری ماچ دەکەن و دوای گلەیی ژنانە لە یەکتر، خەزاڵ پێشنیاری ئەوە بۆ سافیناز دەکات کە بیگەیەنێت بۆ ماڵەوە. چونکە ماشێنی پێیە و جگە لە مامە جەمشیدیش کەسی دی لەگەڵدا نییە. ئەو سەرکەوتنەی سافیناز بۆ ناو ماشێنەکە ژیانی جەمشید دەگۆڕێت و دەم و دەست لەوێدا عاشق دەبێت، عەشقێکی وەها وەک با ئێمەش لەگەڵ خۆیدا دەبات. گەر سافیناز نەبایە دڵنیا بووم مامە جەمشیدم جارێکی دی بیری لەوە نەدەکردەوە بفڕێت. بەڵام عەشق وا لە مرۆڤ دەکات هەموو توانا نهێنیەکانی خۆی دەربخات و چ هێزێکی هەیە بۆ سەرسامکردنی مەحبوبە بیخاتە کار. دوو شەو دوای ئەوە مامە جەمشیدم خەزاڵ بان دەکاتە ژوورەکەی خۆی و پێی دەڵێت تازە عاشق بووم وەک گەمژەیەک ئا وەک گەمژەیەک باشترین عەشقی دنیاش کەسێکە وەک گەمژە عاشق بێ. جەمشید بە وردی بێخەوی و حەیرانی خۆی بۆ خەزاڵی مامە ئەدیبم باس دەکات و دەڵێت کە ئێستا جگە لە بینین و دانیشتن و نان خواردن لەگەڵ سافینازدا هیچی دیکەی ناوێت، خەیاڵی تر لەسەریدا نییە. خەزاڵ گەرچی ئەوە بۆ جەمشید خان ڕوون دەکاتەوە کە ئەم خانمە کچێکی وەها نییە جێگەی بڕوا بێت و پێشتر چیرۆک و حەکایەتی زۆری لە دوایە و ناو و ناوبانگی ژنانی تایەفەی سدیق پاشا بە گشتی باش نییە، هەر زوو زوو کەتنێکی گەورە لە یەکێکیان دەقەومێت، بەڵام جەمشید خان گوێی خۆی دەگرێت و دەڵێت، وەک گەمژە عاشق بوون یەعنی گوێ نەگرتن لە هەموو خراپەکانی مەحبوبە. جەمشید خان خەزاڵی مامە ئەدیبم دەخاتە ژێر گوشارێکی زۆرەوە و بە شێوازە دێرینەکەی خۆی دەگری و دەڵێت، سەیری مامە بەدبەختەکەت بکە، هەموو ژیانی گەنجیم لە جەنگدا بردە سەر، سەیری داماویم بکە، بزانە کەسی تر لەم دنیایەدا وەک تۆ مامی وا کەساسی هەیە. ئێستا کاتی ئەوە هاتووە نەگبەتترین پیاوی دنیا، سووکترین پیاوی دنیا کەمێک بحەسێتەوە، خێزانێک دروست بکات. لەوانەشە لە داهاتوودا مناڵم ببێت کە وەک خۆم با لەگەڵ خۆیدا بە هەموو لایەکدا بیانبات. پێم بڵێ، ئاخۆ ناتەوێت ئەم مامە بەدبەختەی خۆت لە ماڵی خۆی و لەگەڵ خێزانی خۆیدا ئاسوودە بێت و دواجار ڕۆژێک بە بەختەوەری بیبینیت؟ ئەو قسانە وا لە خەزاڵ دەکات دڵی بۆ مامە جەمشید بسووتێت و کۆمەکی پێ بکات. بۆ ڕۆژی دوایی خەزاڵ داوەتێکی گەورە بۆ سافیناز دەکات کە تەواوی مەسرەفی داوەتەکە لەسەر حسابی جەمشید خان دەبێت. سفرەکەی جەمشید خان پڕ دەبێت لە خۆشترین ئەو خواردنانەی کە لە بەناوبانگترین چێشتخانەکانی شاردا دروست دەکران. لە ناودارترین کەبابخانە کەباب و لای ناسراوترین جگەرچی جگەر دەهێنرێت، لای لێزانترین چێشتکەریش خواردنی جۆراوجۆر بە مەنجەڵ تا ماڵی ئەدیب خان قەتارە دەبەستن، بە کۆمەکی ئاشپەسێکی ئێرانیش کە نوێ هاتۆتە شار چەند تەرزە چێشتێکی تامدار بە دیکۆر لەسەر سفرە ڕیز دەکرێت. خانمی سافیناز هەر چاوی بە سفرەکە دەکەوێت تێدەگات ئەمە داوەتێکی ئاسایی هاوڕێیەک نییە، بەڵکو بەیانکردنی خۆشەویستی و. سفرەی دەرخستنی نیازێکی نێرانەیە. بەوەدا مێزە گەورەکەش جگە لە جەمشید خان و خەزاڵ کەسی تری لەسەر نییە. سافیناس کە لە خوێندنەوەی عەقڵی پیاودا داماو و دەستەوستان نییە، ڕاستەوڕاست لە هەموو شتێک تێدەگات و پێدەچێت هەر لەوێشدا پلانی داهاتووی خۆی داڕشتبێت. ئەو ڕۆژە جەمشید خان تا ئێوارە لەگەڵ سافینازدا دەباتە سەر. خواردن دێت و خواردن دەڕوات. قاپە شیرینی دێت و قاپە شیرینی لادەبرێت. جەمشیدیش بەردەوام قسە دەکات و باسی ژیانی خۆی دەکات. بێ ئەوەی ڕاستەوخۆ باس لەوە بکات کە دەتوانێت بفڕێت. سافیناز کە هەم بە سفرە و هەم بە قسەکانی جەمشید خان و هەم بە ناوی تایەفە و خێڵی ئێمە سەرسامە، لەگەڵ مامەمدا دەیکاتە سوحبەت و پێکەنین، بە قسە دانیشتنەکە درێژ دەکاتەوە. بە قاقا جەمشید خان دەخروشێنێت، گەرمی دەکات. هەر کە تامی خواردنێکیش دەکات دەکەوێتە وەسفێکی زۆری سفرەکە، بە جۆرێک ناڕاستەوخۆ ببێتە وەسفی زەوقی بڵند و میوانداری میرانەی جەمشید خان. لێوارەدا کە سافیناز دەبێت هەستێت و بڕوات، جەمشید لە کردەیەکی چاوەڕوان نەکراو و ڕاستەوخۆی ئاشقانەدا دەستی سافیناز دەگرێت و تکای لێ دەکات لەم هەفتەیەدا هەر شەوێک بابوو سەعات یەکی شەو کە خەڵک هەموو دەخەون بچێتە سەربان و چاوەڕوان بکات، چونکە شتێک دەبینێت و دەبیستێت کە پێشتر نەیبینیوە. بەڵام نابێت لێی تێک بچێت، هەر شەوێک کە بابوو، هەر شەوێک کە بابوو. هەر ئەو ڕۆژە مامە جەمشیدم ناردیەوە بە دوای من و سمایلدا. گوتی دەبێت خۆمان ئامادە بکەین و پەت بکڕین، چونکە نیازێتی دووبارە لەم شەوانەدا بفڕێت. من و سمایل کە گوێمان لەم هەواڵە سەیرە بوو، سەیری یەکترمان کرد و بە دوودڵییەکی زۆرەوە ملمان بۆ داخوازیەکەی دا. دەبێت بڵێم جەمشید خان لەو کەسانە بوو کە شەرمی نەدەکرد لە کاتی پێویستی خۆیدا بنێرێت بە دواماندا و کارمان پێ ڕاسپێرێت، گەر کارێکیشی نەبایە فەرامۆشمان بکات و نادیدە بمانگرێت. بۆ ڕۆژی دوایی من و سمایل بە هەمان جۆش و خرۆشی جارانەوە بۆ خزمەتی جەمشید چووین بۆ بازاڕ، هەر چەشنە پەتێک لای فرۆشیاران دەست دەکەوت کڕیمان و شەو درەنگ لە حەوشە گەورەکەی ماڵی باپیرە حیسامدا دەستمان کردەوە بە تاقیکردنەوە. ئەو کات زیاد لە سێ ساڵ بوو جەمشید نەفڕیبوو. من وام دەزانی سەرەتا بۆی سەخت دەبێت و ماوەیەکی دەوێت تا دەتوانێت بێ ترس لە هەوادا بر ببێت. بەڵام بە بۆچوونی من پێکەنی و گوتی، خۆشەویستی دەتوانێت هەموو پیاوێک بکاتە باڵدار و بیفڕێنێت. ئەو شەوە گەرچی با زۆر بەهێز نەبوو، بەڵام کێشی خان بە چەشنێک سووک بوو من هەستم بە سەنگی ئەو نەدەکرد. وەها ئاسان لە زەوی هەستا، من وای بۆ چووم ئەوەی ئێمە هەڵمانگرتووە تەنیا قورسایی ڕۆحیەتی. دوای هەندێک لەنگەرگرتن و ئاراستەکردن خان دابەزی و ئێمەی دانا و چیرۆکی سافینازی لە نووکەوە بۆی گێڕاینەوە و گوتی هەر کاتێک هەوا جووڵا و با هەڵی کرد دەبێت بە جۆرێک هەڵمدەن لە بەرزاییەکی گونجاودا بگەمە سەر سەربانی ماڵی سدیق پاشا تا لە ئاسمانەوە خۆشەویستی خۆم بۆ سافیناز بەیان بکەم. بۆ ڕۆژی دوایی من و سمایل گەشتێکی ئەندازەیی گەورەمان بە دەوری ماڵی سدیق پاشادا کرد تا گونجاوترین شوێن بدۆزینەوە و باشترین جێگا دیاری بکەین کە بشێت لە هەڵداندا جەمشید خان هەم نە زۆر بەرز بێت دەنگی بە سافیناز نەگات و هەم نە زۆر نزم بێت خۆی بدات لە تەلی کارەبا و ستارەی ماڵان و ئاریەلی تەلەڤزیۆنەکان. دیارە ئەزموونی درێژمان لە سوپا سوودێکی گەورەی پێگەیاندین و دواجار سەربانی باخچەیەکی ساوایانمان دۆزیەوە و کە لە پێشەوە تەنیا 200 مەترێک لە ماڵی سافینازەوە دوور بوو. ئیدی ئەو جێگایەمان کردە شوێنی فڕین و نیشتنەوەی جەمشید خان. دوای دوو ڕۆژ لەوە نیوەڕۆیەک بایەکی بەهێز هەڵی کرد. جەمشید خان هەر چاوی بە با کەوت و بینی چۆن داران بەیەکدا دەدات و جل لە تەنافان دەفڕێنێت و تەنوورە هەڵدەداتەوە و جامانە دەخاتە خوارێ، دڵخۆشییەکی گەورە گرتی و ڕەفتاری لەگەڵ ئێمەدا گۆڕا. ئێمە دوو ڕۆژ بوو لەسەر خواستی ئەو لە ساڵۆنەکەی ماڵی باپیرەدا پاڵمان دابۆوە و چاوەڕوانی بامان دەکرد هەڵبکات. ئەو ڕۆژە کە باڕەشێکی بەهێز هات، جەمشید زوو زوو لە پەنجەرەوە سەیری دەکرد و دەیگوت، دەبێت بۆ کاری ئەمشەو ئامادە بین. ئەو سەرەتا دەیویست لە کاتی فڕیندا قاتێک جلی بێجی لەبەر بکات و بۆینباخ ببەستێت و پێڵاوی سپی لە پێ بکات. من و سمایل ئەو جارە بێ دوودڵی بۆمان ڕوون کردەوە کە جگە لە ڕەش و هەر ڕەنگێکی تر بپۆشێت ئەگەری ئاشکرابوون و بینینی لە لای خەڵکیەوە زۆرترە و دەشێت شتێکیش بێتە پێشێ جاریکی دی نەتوانێت بەسەر ماڵی سدیق پاشادا بفڕێتەوە. گەر ئەو ئەگەرە نەبایە جەمشید لەوانە نەبوو ئاسان گوێ لە ئێمە بگرێت. کە ئەو شەوە داهات جەمشید یەک بە یەک چرکەکانی دەژمارد. کە کاژمێر گەیشتە 12 ئێمە بە خۆمان و پەتەکانمانەوە سوار ماشێنەکە بووین و لە ماوەیەکی کورتدا گەیشتینە بەردەم باخی ساوایانەکە. لە خۆشبەختی ئێمەدا شەوێکی تاریک بوو. وەک هەمیشە تەواوی کارەبای شار بڕابوو. کە ئێمە چووینە ناوەوە جگە لە دەنگی با دەنگێکی دی نەبوو. من یەکەم کەس بە کۆمەکی پەیجەیەکی بچووک گەیشتمە سەربانی جێگاکە و بە پەت جەمشید خانم ڕاکێشایە سەری و دوای منیش سمایل سەرکەوت. دواتر من گەڕامەوە و هەموو پەتەکانم داگرت و بە پێی ئەو نەخشەی پێمان بوو جەمشید خانمان بە ئاسماندا هەڵدا و وەها لەنگەرمان بۆ دیاری کرد لە سەعات یەکی تەواودا بە بەرزاییەکی گونجاو لەسەر ماڵی سدیق پاشا بوو. جەمشید لەو باوەڕەدا نەبوو توانای ئێمە بۆ ئاراستەکردن و لەنگەرگیری هێشتا وەک سەردەمی سوپا هەر بەهێز بێت. بەڵام ئەو شەوە بۆی دەرکەوت کە ئێمە ئەو هونەرانە چۆتە خوێنمان و لە مێرد منداڵیەوە لەگەڵماندایە و بۆمان لەبیر ناکرێت. سافینازیش لە سەعات یەکدا دەچێتە سەربان و لەسەر بەرزترین ستارەی ماڵی خۆیان دەوەستێت و جەمشید خان لەسەرەوە ڕا دەیبینێت کە بە پلەکاندا سەردەکەوێت و سەیری ناو تاریکی سەربانەکە دەکات. ئەوەی کیشەکە حسابی بۆ نەکردەوە ئەوەیە جەمشید خان لە ئاسمانەوە قسەی لەگەڵدا بکات. جەمشید کە فێڵزان و خاوەن مەکر بوو، ماوەیەک هەر لەسەرەوە ڕا سەیری سافیناز دەکات بێ ئەوەی هیچ بڵێت. کە هێدی هێدی خەریکە گوژمی ڕەشەباکە خانم وەڕس دەکات و وا دەکات بەرەو خوار دابەزێت، لە ساتێکدا خەریکە بجوڵێت و بچێتەوە سەر پلەکان هاواری لێ دەکات و دەڵێت، چییە سافیناز خان؟ پێدەچێت ڕەشەبا تۆی بێزار کردبێت و بتەوێت زوو بڕۆیتەوە خوارێ. سافیناز سەرەتا دەتۆقێت و نازانێت کە دەنگەکە لە کوێوە دێت. پاش تۆزێک هەست دەکات سەرچاوەی دەنگەکە ئاسمانە و بە ترسەوە سەر بەرز دەکاتەوە و دەبینێت تارمایەیەکی ڕەش بەسەر سەریەوە دەفڕێت. وەختە بێت بقیژێنێت. جەمشید خان پێی دەڵێت، نا سافیناز هاوار مەکە، من جەمشید خانم، بێ کێشترین پیاوی دنیام. کەسێکم هەوا دەتوانێت وەک دەزوویەک بمهێنێت و بمبات. دەمەوێت لەم سەرەوە خۆشەویستی خۆمت پێ بڵێم، بۆ ئەوەی تۆ یەکەم ژنی سەرزەمین بیت کە پیاوێک لە ئاسمانەوە خۆشەویستی خۆی بۆ بەیان دەکات و لێرەوە لەم بەرزاییەوە لەم تاریکییەوە لەناو ئەم ڕەشەبایەدا داوات لێ دەکەم شووم پێ بکەیت و وەک هاوسەر قبووڵم بکەیت. سافیناز کە هەم تۆقیوە و هەم پێکەنینیشی بەم پیاوە تەنک و باریکەی ناو هەوا دێت کە بە هۆی جلە ڕەشەکانیەوە بە ئاستەم لە زوڵمەتی شەودا دەبینرێت، داوا لە خان دەکات لە ئاسمان دابەزێت و پێکەوە قسە بکەن. بەڵام ئەو لە ناو تاریکیەوە دەڵێت، خۆشەویسترین کەسی جەمشید خان، وەک دەبینیت ئەمشەو با زۆر بەهێزە و من بە دوو پەت بە زێوەوە بەستراوم، دابەزینم پێویستی بە تەدبیر و بیرکردنەوە هەیە، گەر وا نەبێت دەشێت با لەگەڵ خۆیدا بمبات و هەرگیز من نەبینیتەوە. ئەو شەوە من و سمایل چەند سەعاتێک لەبەر بادا ماینەوە. بەر لەوەی تاریکی بڕەوێتەوە و لە بانگی بەیانی نزیک ببینەوە، جەمشید ئاماژەی داینێ و ئێمە کێشامانەوە. لەو شەوە بۆ ماوەی سێ مانگ تا گەیشتینە ڕۆژی زەماوەندی جەمشید، لە هەموو شەوێکی بادا من و سمایل ئەومان بەرەو ئاسمان بەرز دەکردەوە و بە پەتێکی سێیەم و تایبەت کە خۆی لە هەواوە بۆ خوارەی ڕاهێڵ دەکرد، سافێناز ڕای دەکێشا و لە هەورەبانەکەی ماڵی سدیق پاشادا پێکەوە دادەنیشتن و باسی خۆشەویستی و ژیان و پاشەڕۆژیان دەکرد. هەمیشەش من و سمایل لە سەربانی باخچەی ساوایانەکەدا بە سەبرەوە لەبەر سەرما وەنۆزمان دەدا و ئازاری چاوەڕوانییەکی درێژمان دەکێشا، کە لە ڕاستیدا چاوەڕوانی ژنێک بوو کە ئێمە تیا نەدەژیاین و جەمشید خان تیا دەژیا. دڵدارییەکەی جەمشید خان زۆر قورس لەسەر هەموومان تەواو بوو. زیانەکانی ئەم خۆشەویستییە هەر ئەوە نەبوو کە من و سمایل بەردەوام هەڵامەتمان هەبوو. بە درێژایی ئەو وەرزە دەپژمین و دەکۆکین و فلۆ ئاوتمان دەخوارد، بەڵکو بەرەو ئەوە گەشەی کرد کە جەمشید خان حساب خان بخاتە سەر کەڵکەڵەی دابەشکردنی پێشوەختی میرات تا خانی بچووک بتوانێت ئاسان ژیانێکی ئەفسانەیی بۆ سافیناز دابین بکات. سەفەرە ئاسمانیەکانی شەو جەمشیدیان گۆڕی بوو بۆ پیاوێکی دەستبڵاو کە لە هەموو فڕینێکدا گیرفانەکانی پڕ دەکرد لە گوارە و ئەنگوستیلە، بازنگ لە کاری زەرەنگەرانی هیندوستان، لیرەی ئەسڵ کە لە زێڕی کۆنی سەردەمی عوسمانی بوون. لەو سێ مانگەدا سافیناز بە ئەندازەی دە بووکی دیکە تەنیا. دیاری شەوانەی بۆ هات کە کەرەمی بێ سنووری جەمشید خان لە ئاسمانەوە بەسەریدا دەباراند. ئاشکرا خانمەکە هەموو چەکە ژنانەکانی خۆی بە جۆرێک بەکار دەهێنا زۆرترین سامان و گرانترین دیاری لە جەمشید خان بکێشێتەوە. من کە بینینی ئەو حاڵە پەرێشانی کردبووم دووجار چوومە خزمەتی باپیرەم و پێم ڕاگەیاند ئەم خۆشەویستیە ژیانی جەمشید خان وێران دەکات و هەرچییەکی لە دابەشکردنی میرات وەرگرتووە لە ماوەیەکی کەمدا لە دەستی دەچێت و ماڵوێران لە هەموو ئەم یارییە دێتە دەرێ. بەڵام باپیرە حسام گوتی. کە جەمشید کوڕێکی تایبەتی و بەدبەختە و لەم شتانەدا هیچی لەگەڵدا ناکرێت و کەس ناتوانێت لە خواستەکانی خۆی بیگێڕێتەوە. باپیرەم لەوەدا لەسەر حەق بوو. جەمشید چی بویستایە ئەوەی دەکرد. ئیتر سامان و ماڵی خۆی بێمانا لەبەر پێی خانمدا تەخشان و پەخشان کرد. ئەو چەند هەفتەیەش کە کەوتنە پێش خوازبێنی و زەماوەندەوە، جەمشید چەند جارێک داوەتی گرانبەهای بۆ سافیناز و خوشکەکانی و پوورەکانی و هەتا هاوڕێ دوورەکانیشی دەکرد. هەر لەسەر داوای خانمیش قوتابخانەی زمانەکەی داخست و هەموو ئەو کچ و ژنانەی لە دەوری بوون تەراندنی، نەبا دڵی ئەوی لێ زویر بێت. جەمشید لە دابەشکردنی موڵکدا چوار خانووی باپیرە حسام و دوو پارچە زەوی و بڕە پارەیەکی زۆری بەرکەوت، کە لە ڕاستیدا لەو موڵکانە زۆرتر بوون کە بەر سەرفرازخانی بابم کەوتن. هەر لە سەرەتاوە بۆ ئەوەی بتوانێت بەردەوام دیاری گرانبەها بۆ سافیناز بکڕێت و داوەتە ئەفسانەیەکانی بسازێنێت، یەکێک لە خانووە گەورەکانی فرۆشت. ئەوە بوو بەو پارە زۆرەی لەو خانووە دەستی کەوت، کەوتە خەرجکردنی خێرا و دروستکردنی بۆنەی گەورە گەورە. لەسەر هەمان ڕیتم و ئاواز شەکراو خواردنەوەکەی جەمشید و سافیناز ئەفسانەیی بوو. هەزاران خەڵک بانگ کران. شەقام و کۆڵان و سەربانی ماڵەکانی دەوروبەریش بە سەدەها کورسی و مێز ڕازێنرانەوە. سێ ڕۆژ تەواوی پاقلاوەخانەکان کاریان بۆ مامم کرد. ڕۆژێک تەواو میوەی بازاڕمان بۆ ئاهەنگەکە قۆرخ کرد و دەیان چایچیمان بەکرێ گرت و ژمارەیەکی نادیاریش ئاوگێڕ و چاگێڕمان دانا تا لە هەموو لایەکەوە خزمەتی میوانەکان بکەن. بەشی هەرە زۆری کاروباری ڕێکخستن کەوتە سەر ملی من و سمایل، کە دەبایە هەفتەیەک بێ پشوو بە ڕۆژ و شەو خەریکی ڕێکخستنی پێداویستییەکان و ئامادەکردنیان بین. جەمشید خان لەو دەمەدا بە ڕۆژ دەخەوت و ئێواران دووشێکی ساردی دەکرد و چاکەت و پانتۆڵێکی خۆڵەمێشی کاڵی لەبەر دەکرد و ڕیش و سمێڵی دەتاشی و بە نیگای یەکێکەوە قەدەر خۆشبەختی بۆ نووسیبێت لەگەڵ خەزاڵی ماممدا لە ماشێنەکەدا توند خۆی دەبەستەوە و تا شەو درەنگ پیاسەی دەکرد. ئەو ماوەیە جەمشید خان بە ڕاستی خۆش دەژیا. دەبێت بڵێم وەختێک کە داواکاران چووبوون بۆ خوازبێنی سافیناز، تا شوو بە جەمشید خان بکات، ئەو داوای پتر لە سێ کیلۆ ئاڵتوونی کرد. مامم بێ ئەوەی بیر بکاتەوە تەواوی ئەو پارە کاشەی لە میرات وەریگرتبوو دای بە زێڕ و جیازی و مۆبیلی ماڵ. یەکێک لە هەرە خانووە خۆشەکانی باپیرەمی ڕازاندەوە بۆ ژیانی داهاتوو ئامادەی کرد. جەمشید لە ڕازاندنەوەی ماڵەکەدا زەوقێکی جوانی بەکار خست و ناردی لە زۆر جێگای دوورەوە دیکۆر و توحەفیاتی بۆ هات. شتێک کە سرنجی منی ڕاکێشا ژمارەیەک لە تابلۆی عاشقە فڕیوەکانی شاگاڵ بوو کە جەمشید خان بە ئەندازەیەکی تایبەت لە هەموو جێگایەکی ماڵەکەدا هەڵیواسیبوون. سمایل سەیری لێهات کە ئاخۆ جەمشید خان ئەم جۆرە تابلۆ قەشەنگانەی لە کوێ دیبێت و چۆن ڕێگای کەوتبێتە سەر شاگاڵ. دواتر زانیمان یەکێک لە قوتابیە کچەکانی کە چیرۆکی عاشقە باڵدارەکەی ماممی بیستبوو، کتێبێکی تایبەت بە تابلۆکانی شاگاڵی پێشکەش بە خانی عاشق کردبوو. لە ڕاستیدا خانمی سافیناز لەو ژنانە نەبوو کە لە شاگال و مانای عەشقە فڕیوەکانی ئەو تێبگات. بە پێچەوانەوە ئەو لەسەر تەرزی ئەو نەغمە زێڕپەرستەی زۆر لە کچانی شاری لەسەر گۆش بووبوون خەیاڵی دەکردەوە و دنیای دەبینی. مەکری سافیناز بەوەوە نەوەستا کە زۆرترین دیاری و زێڕ لە جەمشید خان بسێنێت، بەڵکو جەمشید بۆ ئەوەی خۆشەویستی و وەفای خۆی پتر پیشان بدات، خانووی دووەمیشی لەسەر خانم نووسی. شتەکە وەها بوو کە سافیناز لە بەر جەمشیددا دەستی کردبووە گریان و گوتبووی تۆ پیاوێکی دەشێت ڕۆژێک با بتفڕێنێت و لە کیس من بچیت. چۆن لە پاشەڕۆژی خۆم دڵنیا بم؟ چۆن بزانم ئەم شووە نابێتە مایەی بەدبەختی بۆم؟ تۆ گەر موڵکێکی ڕاستەقینە بە ناومەوە نەنووسیت، گەر ڕۆژێک با تۆی برد، براکانت بە کراسی بەری خۆمەوە دەمکەنە دەرێ و نابم بە خاوەنی شتێک کە پاشەڕۆژم زامن بکات. قسەکانی سافیناز بۆ جەمشید وەها کاریگەر بوون. هەر هەمان ڕۆژ بڕیاری دا یەکێک لە دووخانوەکەی خۆی بخاتە سەر سافیناز. دوای زەماوەند کە جەمشید خان و سافیناز لە مانگی هەنگوینی گەڕانەوە، بەیانییەک من و سمایل چووین بۆ بەخێرهاتنەوەیان. جەمشید خان و خانممان بینی لەسەر مێزێکی گەورە لە حەوشەکەدا لەبەر هەتاوی بەیانی بەرچاویان دەخوارد. هەر ئەو بەیانییە بینیمان جەمشید خان پەتێک لە کەمەریایەتی و سەری دووەمی پەتەکە بە دارێکەوە لە ناوەڕاستی حەوشەکەدا بەسراوەتەوە. ئێمە هەرگیز جەمشید خانمان بە هیچ شتێکەوە نەدەبەستەوە، چونکە خۆی دەیگوت من سەگ نیم بە درەخت و عەموود و شتەکانی دییەوە بمبەستنەوە. بەڵام دواتر بۆمان دەرکەوت کە سافیناز زۆر جار مامی بەو شتانەوە بەستۆتەوە بە سەعات بەجێی هێشتووە، بێ ئەوەی جەمشید جارێکیش چییە دەنگ بەرز بکاتەوە. هەر لەو بەیانییەدا کە ئێمە دەرکەوتین، پاش تۆزێک سافیناز ڕووی لە ئێمە گرژ کرد و بە توندی دەری کردین و گوتی، خۆی لەمەولا هەموو کاروبارێکی خان دەبات بەڕێوە و ئیتر پێویستیان بە ئێمە نییە. سەرەتا ڕاموابوو کە خان ئەمە قبوڵ ناکات، بەڵام جەمشید لە ڕۆبێکی ئاوریشمی سووردا بێباک درێژەی بە بەرچاییەکەی خۆی دا و جگە لە خەندەیەکی کاڵفامانە هیچی دی پیشان نەداین. کە نەک خەندەی شەرم بەڵکو خەندەی گەمژەییش بوو. من ئەو بەیانییە تێگەیشتم کە مامم تازە تیا چووە. ئەو ماوەیەی کە جەمشید لە کۆشکەکەی خۆیدا و لە ناو تابلۆی ئاشقە فڕیوەکانی شاگاڵدا لەگەڵ سافینازدا دەژیا، هەواڵی لە هەموومان بڕا. هەتا باپیرە حیسامیش بە هۆی ڕەفتاری نابەجێی ژنەکەیەوە هاتوچۆی نەدەکرد. ئیدی سافیناز خۆی هەموو شتێکی لە ژیانی ئەودا دیاری دەکرد. جەمشید خان تەنیا ئەو کاتانەش دەفڕی کە سافیناز داوای لێ دەکرد و ئەو ماوەیەش لە ئاسماندا دەمایەوە کە ئەو بۆی دیاری دەکرد. سافیناز کاری گەیاندە ئەوەی خەزاڵی هاوڕێشی دەرکرد و ئیدی خۆی ئەو ماشێنەی لێ دەخوڕی کە جەمشید وەک هەمیشە لە پێشەوە دادەنیشت و وەک گەمژەیەک تەماشای دنیای دەکرد. پاش هەشت مانگ لە شووکردن ڕۆژێک سافیناز کوڕێکی گەنج دەهێنێت و دەڵێت لە ئێستا بە دواوە ئەم کوڕە لەنگەر بۆ تۆ دەگرێت و ئەو تۆ دەباتە ئاسمان و داد دەگرێت. تا ئەو کات جەمشید هەر کاتێک بفڕیبایە سافیناز و خوشکەکانی و سدیق پاشای باوکیان پەتەکەیان بۆ دەکرد. خۆشی و کامەرانییەکی مناڵانەشیان لەوەدا دەبینی زاوایەکی وەها باڵداریان هەیە کە وەک کۆلارە دەتوانن هەڵی بدەن. خوشکەکانی بە سافینازیان دەگوت کە تۆ خۆ خوشکەکانی بە سافینازیان دەگوت کە تۆ خۆشبەختترین ژنی دنیایت، چونکە هیچ ژنێک نییە لە دڵەوە نەخوازێت مێردێکی وەهای هەبێت، بتوانێت جارجار وەک کۆلارە هەڵی بدات. من کە چیرۆکی ئەو کوڕەم بیست و ناوەکەیم دۆزیەوە، دوای پشکنینێکی ورد بۆم دەرکەوت کە ئەو گەنجە کەس نییە لە ئیحسان بایەزید زیاتر، کە چەندین ساڵە لە ژێرەوە دۆستی سافینازە و بەڵام لەبەر دەستکورتی ناتوانێت بێتە پێشێ و داوای خانم بکات. بێ هیچ دوودڵییەک و بێ ئەوەی گوێ بدەمە عاقیبەتی شتەکان، بەیانییەک چووم بۆ ماڵی جەمشید خان و هەموو شتێکم پێ گوت و گوتم ئەو کوڕەی کە شەوان لەنگەرت بۆ دەگرێت دۆستێکی دێرینی خانمە و ئەو بێ ئەوەی بە خۆی بزانێت بۆتە قوربانی پیلانێکی گەورە و هەقە بە هۆش خۆیدا بێتەوە و لەوە زیاتر ڕۆڵی مێردێکی هەڵخەڵەتاو قبووڵ نەکات. جەمشید خان بە جۆرێکی چاوەڕوان نەکراو لێم توڕە بوو لە ماڵی خۆی دەری کردم و گوتی. من هیچ نیم جگە لە درۆزنێک کە دەمەوێت بەختەوەری و خۆشبەختی پیاوێکی نەخۆش و بەدبەخت تێک بشکێنم، چونکە ژیانێکی ئاسوودەی دۆزیوەتەوە و خۆشەویستییەکی گەورە دەژی. گوتی من هەر لە سەرەتاوە نیازم بەدبەختکردنی ئەوە و هەموو هەوڵێک دەدەم و لە هیچ دەست ناگێڕمەوە گەر بزانم بەدبەختی جەمشیدی تێدایە. پلانم هەیە کە بیکوژم و گەر وا بڕوات هیچ چارێکی نییە جگە لەوەی لای پۆلیس شکاتم لێ بکات. من دەمزانی مامم ئەو جۆرە قۆناغانەی کوێری و هیچ نەبینی توش دێت، ئەوەش بەشێکە لە دەرەنجامەکانی ئەو دۆخە فیزیکیەی وا دەکات جەمشید دونیا لە گۆشەیەکی دوورەوە ببینێت و لە زۆر شتی سەر زەوی تێنەگات. لەگەڵ ئەوەشدا هەوڵەکانی من بۆ ڕزگارکردنی جەمشید خان بەردەوام بوون و هەر یەک لە باوکم و ئەدیب خانیشم خستە سەر ئەو بڕوایی کە جەمشید هەر بەڕاستی لە مەترسیدایە. بەڵام هەوڵی هەر یەک لە سەرفراز خان و ئەدیب خانیش بێ ئەنجام مایەوە. دوای حەوت مانگ لەو ڕۆژە کە جەمشید منی بە هاوار هاوار لە ماڵی خۆی دەرکرد، دوای ئەوەی ماوەیەک وازم لەوە هێنا غەمی بۆ بخۆم، وەک چاوەڕوان بووم، بەیانییەکی تۆفان و سەرما سافیناز خان بە گریان خۆی کرد بە ماڵی باپیرەمدا و گوتی کە جەمشید خان شەو با هەڵیگرتووە و هیچ کەس نازانێت بەرەو کوێ فڕاندوێتی. ئەو چیرۆکەی خانمی سافیناز گێرایەوە وابوو کە جەمشید لەو شەوە تووش و بارانەوییەدا خواستی هەبووە بفڕێت، هەرچەند ئەو و ئیحسان بایەزید ویستویانە ڕێگری لێ بکەن و پێیان گوتووە کە تۆف و سەرمایە، بەڵام ئەو گوێی بە تکا و هاواری ئەوان نەداوە و لەسەر فڕین سوور بووە. کاتێکیش گەیشتۆتە کەشکەشانی فەلەک پەتەکەی پچڕاوە و لە هەوادا بەربووە و با بردوێتی. هەمان ئەو چیرۆکە بوو کە من چاوەڕوان بووم سافیناز دروستی بکات و دروستیشی کرد. لە شەوێکی باراناوی و گەردەلوولدا سافیناز جەمشیدخانی ناچار کردبوو بفڕێت و خۆی و عاشقەکەی لە خوارەوە تا توانیبوویان بەرەو باڵا هەڵیاندابوو بۆ جێگایەک کە با بتوانێت زۆر زۆر دوور هەڵی بگرێت و نەگەڕێتەوە. دوای ئەو شەوە جەمشیدخان تا ساڵێک زیاتر هەواڵی بڕا. گەڕان و سۆراغە بەردەوامەکانی ئێمە لە شار و شارۆچکە و گوندەکانی دەوروبەردا سوودی نەبوو. ئەمجارە هەموو دڵنیا بوون کە جەمشید خان مردووە. بەڵام من هەستم دەکرد و دەمزانی کە جەمشید لە جێگایەکدا کەوتۆتە خوارێ و ئێستا لە شوێنێکدا دەژی کە لێرەوە دوورە و گەڕانەوەی ئاسان نییە. لەو ساڵەدا بەو وەکالەتەی پێشتر سافیناز بە ماممی مۆر کردبوو، خانوویەکی بچووک نەبێت کە باپیرم مەرجی لەسەر دانابوو، زۆربەی موڵکەکانی ماممی فرۆشت و لەگەڵ ئیحسان بایەزیددا بە پارەیەکی زۆرەوە بەرەو دەرەوەی وڵات هەڵاتن. ئێستا خۆی و مێردەکەی چەندین ساڵە لە خۆراوای کەنەدادا دەژین و سێ مناڵیان هەیە و نە باڵدار و نە بێباڵ دەستی پێیاندا ناگات. لەو ماوەیەدا حسام خان و مامم چەند جارێک کەوتنە سەر ئەو خولیایی پرسە بۆ جەمشید دابنێن، بەڵام من هەموو جارێک دەموەستاندن و دەمگوت جەمشید زیندووە و هێندە نابات نیشانە و هەواڵێکمان لەوە پێ دەگات. دوای زیاتر لە ساڵێک ڕۆژێک کیژێکی لاواز و ڕەنگپەڕیو هات بۆ ماڵی ئێمە و تکای لە من کرد لەگەڵیدا بڕۆم، چونکە ڕاسپاردەیەک هەیە دەبێت وەریبگرم. لە نیوەڕۆیەکی گەرمی هاویندا دوای سەفەرێکی درێژ بە تەکسییەکی کۆن گەیشتینە بەر ماڵێکی داڕووخاو لە ناحیەیەکی دەرەوەی شار. لەوێ و لای خێزانێکی هەژار و لە ناو پێخەفێکی شڕدا جەمشید خانم لە سەرەمەرگدا بینیەوە، پیاوێکی لاواز کە جگە لە هاوار بۆ خودا هیچی دیکەی نەدەگوت. بەشی زۆری ڕووداوەکانی ئەو ساڵەی کە تێیدا جەمشید بێسەروشوێن بوو بە نهێنی مانەوە. دواتریش چەند هەوڵمان دا چیرۆکە ڕاستەقینەکەی بزانم، هەوڵەکانم نەگەیشتنە جێگایەک و هیچم تەواو بۆ ساغ نەکرایەوە. ئەو زانیاریانەی کە من کۆم کردۆتەوە ئاماژە بەوە دەدەن ئەو شەوەی جەمشید تیایا ون دەبێت و با لەگەڵ خۆیدا دەیبات، گوژمی بەهێزی زریان ڕوو باکوور هەڵی دەگرێت و لە چیا دوورەکان لە نزیک بنکەیەکی گەریلاکانی پارتی کرێکارانی کوردستان پەکەکەوە دەیدات بە زەویدا. دەمەوبەیانێکی سارد و تەڕ دوو کیژە گەریلا نیوەمردوو دەیدۆزنەوە. پیاوێکی بێکێش کە هەتا ناوی خۆشی لەبیر نەماوە و تەنیا شتێک لە یادێتی ئەوەیە کە دەتوانێت بفڕێت و دەشزانێت ناوەکەی بە وشەی خان کۆتایی دێت. چونکە ناوی خۆی نازانێت، گەریلاکان بە مەزڵوم خان ناوی دێنن و لای خۆیان گلی دەدەنەوە. گەریلاکان بە هیوای ئەوەی یادەوەری بگەڕێتەوە شوێنی خۆی، ماوەیەکی درێژ دەرمانی دەکەن و دەیخەنە بەر خزمەتێکی تایبەتی، بەڵام هەوڵەکانیان بێسوود دەبێت. کاتێک دەبینن مەزڵوم هەر بەڕاستی دەتوانێت بفڕێت، لە جەنگە خوێناوییەکانی خۆیاندا لەگەڵ سوپای تورک و جاشە کوردەکاندا بەکاری دەهێنن. ئیدی خانی مامم وای لێدێت وەک وڵاتپەروەرێکی ڕاستەقینە ناوی دەڕوات و هەر وەک کوردێکی توندڕەویش بیر دەکاتەوە، هەتا دەڵێن دووجار ئاوازی نوێی بۆ سروودی ئەی ڕەقیب داناوە کە ئەو دەم هێدی هێدی خەریک بوو دەبووە سروودی نەتەوایەتی ئێمە و لە هەر چوار پارچەکەدا دەگوترایەوە. جەمشید پتر لە ساڵێک لەگەڵ گەریلاکاندا دەمێنێتەوە، بەسەریاندا دەفڕێت، پاسەوانی بنکە نهێنیەکانیان دەکات، چاودێری ئەو ڕێگا دوورانە دەکات کە دەشێت دوژمنیان لێوە بێت، شوێنی بۆسەی سەربازە تورکەکان دەستنیشان دەکات و ڕێگەی هاتوچۆی ئەوان دەدۆزێتەوە. تا ساڵێک زیاتر وەک پێشمەرگەیەکی چالاک کۆمەک بە جەنگاوەرەکانی باکوور دەکات و بنکەکانیان لە زۆر باڵای گەورە دەپارێزێت. بەڵام لە ڕۆژێکی هاویندا شەماڵ خیانەتی لێ دەکات و کاتێک جەمشید لە ناوەڕاستی ئاسماندایە با دەوەستێت و هەوا سروەی نایەت و هێزی ئەوەشی نامێنێت پووشێک لە شوێنی خۆی هەڵبگرێت. لەو ڕۆژەدا خان لە کەشکەشانی فەلەکەوە بەردەبێتەوە و لە قەڵادۆشکانی گەردوونەوە دەکەوێتە خوارەوە. ئەو کەوتنە خوارەوەی هەموو کارەکتەری پێشینی جەمشید دەسڕێتەوە و شتێکی دی تیا سەوز دەکات کە تا ئەو کاتە بەو نامە و نەناسراو بووە. دوای کەوتنە خوارەوەی جەمشید گەریلاکان کە بەڕاستی جەمشیدیان خۆشدەویست دەیگوێزنەوە بۆ خەستەخانەی بچووکی ناو ئەشکەوتەکان لەوێدا کیژێک لەو کیژانەی لە قوتابخانە عەرەبیەکەی جەمشید داوانەی خوێندووە و. دواتر بووە بە گەریلا، دەیناسێتەوە و دەزانێت ئەم مەزڵوم خانە لە جەمشید خانی مامۆستای عەرەبی بەولاوە کەسی تر نییە کە یادەوەری خۆی لەدەست داوە. بەڵام هەموو لەوە سەرسامن کە مامم دوای بەربوونەوەی جگە لە ناوی خودا هیچی دیکە ناڵێتەوە، تەنیا شتێک دەکات سەر بۆ ئاسمان بەرز دەکاتەوە و پەنجە بۆ سەرەوە بڵند دەکات و وەک لاڵێک شتێکی مەترسیدار نیشانی خەڵک بدات دەڵێت خودا خودا خودا. دوای ئەوەی گەریلاکان هەرچیەکیان بۆ دەرمانکردنی خان لە توانادا بێت دەیکەن، ڕۆژێکیان ئەو کیژە ڕادەسپێرن ئەم پیاوە نەخۆشە کە چیتر مانەوەی لەو کێوانە سوودی بۆ کوردستان نییە، بگێڕێتەوە بۆ ماڵی خۆی لە باشوور. ئیدی لەسەر کەرێکی پیر دەیبەستنەوە و بە ڕێگایەکی شاخاوی دوورودرێژدا دەینێرنەوە بۆ دەڤەری خۆمان و لە ماڵی چالاکوانێکی خۆیان دایدەنێن. کە من گەیشتمە سەر جەمشید، ئەو لەو ماڵەدا و لە ناو ئەو پێخەفە شڕەدا بوو. من زۆر سپاسی ئەو کیژە گەریلایم کرد کە لە باکوورەوە ڕا بە ناو ئەو هەموو مەترسیەدا مامیمی هێنابوو. دوای تێپەڕینی پتر لە دوو ساڵ جارێکی تر بە دەستی خۆم جەمشیدم هەڵگرت و خستمە ناو ماشێنێک و هێنامەوە بۆ ژوورەکەی خۆی لە قاتی سەرەوەی کۆشکە دێرینەکەی حسام خان. جەمشید تەنیا دوای هەفتەیەک منی ناسیەوە. من لێم پرسی مامە گیان من کێم؟ چۆن من ناناسیتەوە؟ ئەو گوتی تۆ سالارخانی کوڕی سەرفرازخانی کوڕی حسامخانی. ئەو وەڵامە بە پلەیەک دڵی خۆش کردم، هەموو ماڵی باپیرەمم لە خۆشیدا لە دەوری پێخەفەکەی جەمشید کۆ کردەوە. بەڵام جەمشید ئەو ڕۆژە لە من زیاتر کەسی دیکەی نەناسیەوە. هەتا حسام خان چەند هەوڵی دا، بەڵام مام بە عینادییەکی گەورەوە دەیگوت، کەڵتە کۆن، تۆ کێیت؟ من لە ژیانمدا تۆم نەدیوە. مانگێک زیاتری ویست تا خان کەوتەوە سەر دۆخی سروشتی خۆی و هەموومانی ناسیەوە. بەڵام جگە لە کەڵکەڵی خودا هیچی دی لەسەردا نەبوو. ئەوەی لەبیر بوو لەگەڵ سوپای تورکیادا شەڕی کردووە، بەڵام نەیدەزانی چۆن و لەبەر چی. لە یەک شت دڵنیا بوو ئەویش ئەوە بوو لە دوافڕینیدا خودای بینیوە. دوای مانگ و نیوێک ئێوارەیەک من و سمایلی بانگ کرد و گوتی کە دەبێت دووبارە بفڕێت، چونکە دڵنیایە جارێکی دیکە خودا دەبینێت. من مامم ئاگادار کردەوە و گوتم، جەمشید خان، ئیسلامیەکان ئێستا بەهێزن، ئەوان ئەم جۆرە قسانە بە کوفر حساب دەکەن. بینینی خودا لە قودرەتی ئادەمیزادا نییە، ئیدیعای لەو جۆرە دەشێت عاقیبەتی خراپی بۆ تۆ هەبێت. جەمشید گوتی، خودا مۆڵەت لە کەس وەرناگرێت تا خۆی پیشانی عەبدەکانی خۆی بدات. کێ چوزانێت خودا چی دەکات و چی ناکات؟ ئەوانەی وا دەڵێن دەبێت شەرم لە خۆیان بکەن. جەمشید خان ئەمجارە سروشتێکی دەروێش ئاسا و زاهیدی وەرگرتبوو. هیچ شتێکی لەو پیاوە نەدەچوو کە سەردەمێک مارکسی و سەردەمێک سەرباز و دەمێکی دیش خانمباز بوو. ئێستا بە جدیەتێکی بێوێنەوە دەیویست لە خودا تێبگات. تاکە شتێک کە لە خەیاڵیدا بوو ئەوە بوو زۆرترین پەت بکڕێت. گوتی، تا بەرزتر بفڕم ئەگەری بینینی خودا زۆرترە. ڕۆژێک من و سمایل بردمانە دەرەوەی شار و دەمەو ئێوارەیەکی درەنگ لە دەشتێکی چۆڵدا ناردمانەوە بۆ ئاسمان. جەمشید خان دوای چەند سەعاتێک چاوەڕوانی ئاماژەی داینێ دایگرین و گوتی بەداخەوە هیچ شتێکی نەبینیوە، بەڵام دڵنیایە دەیبینێت. نزیکی مانگێک تەواو لەو دەشتەدا چادرمان هەڵدا و چاوەڕوانی ئەوەمان کرد جەمشید خان خودا ببینێت. لە کۆتایی هەفتەی چوارەمدا جەمشید بە گێژی و مەترسیەکی بێوێنەوە بە نورێکی گەورەوە لە چاویدا و بە ڕووناکیەکی گەورەوە لە دڵیدا دابەزی و گوتی بینیم خودام بینی نورێکی خاڵیس بوو کە جگە لە نور هیچی دی لێ ناکەوێتەوە. گوتی کە خودا پێی گوتووە من کێشی تۆم وەها سوک کردووە تا وەک موعجیزەیەک پیشانی موسڵمانانی بدەیت و ببینن خودا ئیرادەی لەسەر هەرچیەک بێت دەیکات. بڕۆ بە ئیمانداران بڵێ کە تۆ یەزدانی گەورەت بینیوە و پێی گوتویت بفڕە تا خەڵک بە چاوی خۆیان توانا و گەورەیی خالق ببینن. من قسەکانی جەمشید بە یەکێک لەو نۆبەتە جیاوازانەی وڕێنە تێگەیشتم کە مامم هەندێ جار لە هەوادا تووشی دەهات. دڵنیا بووم بەهۆی ئەو هەموو ناخۆشی و کارەساتی جەمشید لەسەر زەوی تایە دەژی، ئێستا کە دەفرێت سەر بۆ ئەو سەری گەردوون بەرز دەکاتەوە و دەیەوێت ڕزگارکەرێک و فریاد ڕەسێک لە ئاسماندا بدۆزێتەوە. جەمشید بەم دنیا بینیە نوێی ئێمەی تووشی دەردەسەریەکی گەورە دەکرد. تا ئەو کات باوەڕی بەوە نەبوو ئاشکرا بفڕێت و خۆی وەک مەخلوقێکی باڵدار نیشانی خەڵک بدات، بەڵام ئێستا خۆی وەک موعجیزەیەکی ئیلاهی دەبینی و دەیویست لەشی خۆی و بابردنی وەک کەرەستەیەک بۆ بەهێزکردنی ئیمان بەکاربهێنێت. ئەوە هەم لای من و هەم لای سمایلیش کارێکی نادروست بوو. کە گەڕاینەوە بۆ شار. جەمشید هێدی هێدی ڕیشێکی درێژی هێشتەوە و بەرماڵێکی گەورەی کڕی و دەستی کرد بە نوێژکردن. گەڕانەوەی جەمشید بۆ لای خودا لە خێزانەکەماندا دەنگدانەوەیەکی باشی هەبوو. سەرفراز خانی باوکم و مامە ئەدیبم دوو کەسی دینی بوون. ئەم مەیلە تازەی جەمشید زۆر دڵی خۆشکردن و بە دەنگی بەرز کەوتنە ستایشکردنی جەمشید و باسکردنی تواناکانی بۆ پەیوەندیکردن بە ئاسمانەوە. گەرچی من لە سەرەتاوە هەمویانم لە ترسناکی قسەکانی ئەو ئاگادار کردەوە و گوتم ئەوەی مامم دەیڵێت دەشێت بەڵای گەورەی بەسەردا بێنێت، بەڵام کەس گوێی لێ نەگرتم. لە ڕۆژانی دواتردا جەمشید ئێمەشی ناچار کرد سەر و بەرماڵ هەڵگرین و هەر جارە و لە مزگەوتێکدا لەگەڵیدا بڕۆین بۆ نوێژ. ئەو کات جەمشید چیرۆکی سافینازی تەواو لە یاد کردبوو، بەڵام هەندێک خەڵک هێشتا چیرۆکەکەیان هەر لە یاد بوو. هەتا کەسانێکی بێڕەوشت و بێویژدان کە لەم شاری ئێمەدا لە ژمارە نایەن، بە دەنگی بەرز تانەی ئەوەیان لێ دەدا و دەیانگوت تۆ مێردێکی خەڵەتاویت کە دۆستی ژنەکەی خۆتت لە ماڵی خۆتدا ڕاگرتووە. جەمشید زۆر جار تێنەدەگەیشت خەڵک چی دەڵێن و چ جۆرە تانەیەکی تێدەگرن. من و سمایل چەند جارێک لە نووکەوە ژیانی پێشینەی خۆیمان لەگەڵ سافینازدا بۆ گێڕایەوە تا کەم کەم هەندێک پارچە و وێنەی هاتەوە بەرچاو. هەڵاتنی سافیناز و دۆستەکەی جەمشید زۆر غەمگینی کرد، بەڵام وا دیار نەبوو کە مامم بۆ حاڵی خۆی خەفەتبار بێت، بەڵکو پێدەچوو بۆ پاڵەوانی چیرۆکێک یان چارەنووسی کارەکتەری سریالێکی تەلەفزیۆنی یان هەر غەریبەیەک خەم بخوات. هەر جارێک لە حیکایەت کردنی چیرۆکی سافیناز دەبووینەوە، ئەو بە خەفەتەوە دەستی دەخستە ژێر چەناگەی و دەیگوت وای جەمشید خان، وای جەمشید خانی بەستەزمان چیت بەسەر هات، وای داماو، وای داماو چیت لێ قەوما. بەڵام لەوە نەدەچوو خەفەت بۆ خۆی دەخوات. من و سمایل بۆ ماوەیەکی کورت هێنامانە سەر ئەو بڕوایەی سەرەتا وەک ئیماندارێک خۆی بناسێنێت و لە فڕیندا زۆر پەلە نەکات. لە ماوەی مانگێکدا بە خۆمان و بەرماڵەکانمانەوە چەندین مزگەوتمان تاقی کردەوە. دواجار لە مزگەوتی دووگومەز کە ڕۆژانی هەینی پۆلێک دەروێش دەڕژانە ناوەڕاستی گۆڕەپانە گەورەکەی و دەیانکردە زکر و تەهلیلە و زرک وەشاندن گیرساینەوە. دیمەنی دەروێشەکان مامە جەمشیدی سەرسام کرد و گوتی لێرەدا و لەگەڵ ئەم پۆلە دەروێشەدا دەست دەکەین بە پەیامی خۆمان. کە مەلای مزگەوتەکە چیرۆکی جەمشیدی 20 زۆر دڵی خۆش بوو، زۆر هانی ماممیدا لە گۆڕەپانی گەورەی مزگەوتەکەدا ئەو توانا گەورەی خۆی کە خودا پێی بەخشیوە نیشان بدات تا ئەوانەی گومانیان لە قودرەتی ئیلاهیە باوەڕ بهێنن. هەفتەیەک دواتر کە دەروێشەکان لە ئاهەنگی زیکر بوونەوە، مەلای مزگەوتەکە داوای لە خەڵک کرد نەڕۆن لەبەر ئەوەی موعجیزەیەکی خودایی گەورە هەیە دەبێت بیبینن. ئەو ڕۆژە من و سمایل وەک هەمیشە لە ناوەڕاستی مەیدانی زیکرەکەدا پەتمان ڕاکێشا و لە ناو هاواری ئەڵڵاهو ئەکبەر و سڵاواتداندا جەمشیدمان بەرز کردەوە. هەر جەمشید لە زەوی ترازا و بەرز بۆوە، ئیمانداران کردیانە بانگهەڵدان و تەهلیلەکردن. جەمشید لەسەرەوە بە کورتی چیرۆکی ژیانی خۆی بۆ حەشاماتە حەپەساوەکە گێڕایەوە و دواتر باسی ئەوەی کرد کە ڕۆژێک لە کەشکەشانی فەلەکدا خودای بینیوە و پێی گوتووە خۆت بۆ موسڵمانان دەربخە و پێیان بڵێ کە خودا فەرمانی پێداویت خەڵک بۆ ئیمان بانگهێشت بکەیتەوە. سەرسامی موسڵمانان و بڕوایان بە توانا و کەرامەتی جەمشید بە ئەندازەیەک بەهێز بوو، هەندێکیان باوەڕیان بە هەموو قسەیەکی خان دەهێنا و وەک جۆرە وەلی و خوداناسێک سەیریان دەکرد کە لەم سەردەم و زەمانەدا بێوێنە بێت. ئیدی لەو ڕۆژەوە جەمشید هەموو هەینییەک لە هەوای مزگەوتی دووگومەزدا دەفڕی و باسی چاوپێکەوتنەکانی نێوان خۆی و خودای دەکرد. ئەوەی لە سەرەتاوە سەرنجی من و سمایلی ڕاکێشا ئەوە بوو کە جەمشید هەموو پێنجشەممەیەک دیدارێکی داخراو و درێژی لەگەڵ مەلای مزگەوتەکەدا دەکرد کە ناوی مەلا قاسمی گوڵشێران بوو. مەلا لەوانە بوو کە دەیگوت لەو سەردەمەدا کوفر باڵادەستە و لە هەموو جیهاندا حوکم و حاکمیەتی گرتۆتە دەست، هەر هۆیەک ئیمان بەهێز بکات دەبێت بەکاری بهێنن. بەڵام ئەوەی لە مەلا قاسم سەیر بوو، بۆچوونە خەیاڵیەکانی بوو دەربارەی خودا و بەهەشت و دۆزەخ کە ڕاستەوخۆ و ناڕاستەوخۆ دەیخستنە سەر زاری جەمشیدی مامم. مەلا بەهەشتی وەک شارێک وێنا دەکرد کە شەقامەکانی جوانن، کارەبا تێیاندا ناکوژێتەوە و ئاو تێیدا نابڕێت، شتەکان تێیدا هەرزانن، لە هەموو سەرسووچێکدا پاقلاوەخانەیەکی خۆڕایی بەردەوام کراوەتەوە، ژنان جل لەبەر ناکەن و، بەبێ ئەوەی حەبی مەنعیش بخۆن مناڵیان نابێت و سیاسەتیشی تێدا نییە، واتە شارێک بوو لە هەموو شتێکدا پێچەوانەی شاری ئێمە. جەمشید هەموو هەینییەک دوای نوێژی جەماعەت دەچووە سەرێ و لە ئاسمانەوە گوتارێکی سەبارەت بە دیدارەکانی لەگەڵ باری تەعالادا دەخوێندەوە. لەوێوە مەلا قاسم چ چیرۆکێکی بۆ دانایە ئەوەی دەگێرایەوە. لە چیرۆکەکانیدا باسی ئەوەی دەکرد چۆن چۆ بە مەلەکوت و پلە پلە لەگەڵ فریشتەکاندا بە ڕەواقە ڕووناک و نووسینگە ناکۆتا و ڕێگا درێژەکانیدا تێپەڕیوە، چۆن فریشتە داویەتە دەست فریشتە و چۆن چەند جارێک لە ڕێگا زۆرەکانی ناو عەرش و لە ناو ئیدارە ئاڵۆزەکانی ئاسماندا ون بووە. من و سمایل تاکە کەسێک بووین دەمانزانی جەمشید شتی وەهای نەبینیوە و ئەو چیرۆکانە تەنیا خەیاڵاتی مەلا قاسمون و ئەو هەندێک درۆی خۆی دەقاتە سەر و دەیانگێڕێتەوە. جەمشید هەر هەفتەیەک باسی شتێکی دەکرد و لە سەفەرە مەلەکوتیەکانیدا هەر جاری وەسفی هەرێمێک و فریشتەیەکی بۆ دەهێناینەوە. زۆر جار مامم لە هەوادا دەستی دەکرد بە گریان و دەیگوت خۆزگە خۆزگە لەو سەفەرانەدا ئێوەی ئیماندارم لەگەڵدا بوونایە تا بە چاوی خۆتان ڕێک و پێکی ئیشی خودا و جوانی ئەش و باق و بریقی زێر و زمرودی مەلەکوت ببینن. جەمشید ناو بە ناو وەسفێکی ترسناک بەڵام شاعیرانی دۆزەخی بۆ گوێگرانی مزگەوتی دووگومەز دەکرد. کە دەگەیشتە وەسفی ئازاری خودانەناسان لە دۆزەخدا شتەکانی وەها کاریگەر و بە جۆش دەهۆنیەوە خەڵک لەگەڵ ئەودا بە کوڵ دەگریان و ئاگری ئیمان لە دڵیاندا کڵپەی دەسەند. تا دەهاتی ژماری گوێگرانی مامم زۆرتر و زۆرتر دەبوون. بە جۆرێک حەوشی مزگەوتەکە نەیدەکێشا و کۆڵانەکانی تەنیشتی مزگەوتەکەش نەیدەگرتن. دواتر سمایلی مامم گوتی ئەو چیرۆکانی جەمشید لە هەوای مزگەوتی دوومەزدا دەگێڕێتەوە تێکەڵەیەکی گەورەن لە چیرۆکەکانی فیرجیل و ڕیسالەت الغەفرانی ئەبو عەلای مەعەری و کۆمیدیای خودایی دانتی کە ئاشکرا مەلا قاسم شتێک لە فەنتازیەکانی خۆی بۆ زیاد کردووە و خسوێتیە سەر زاری مامم جەمشید هەمیشەش بەوە کۆتایی بە گوتارە دینیەکانی دەهێنا و دەیوت عەبدی بچووکتان جەمشید خانی کوڕی حسام خان لە کۆتایی گەشتەکەیدا لە ئاسمان چاوی بە باری تەعالا کەوتەوە و زاتی موبارەک و موقەدەسیان ڕێگایان بە عەبدی داماوی خۆیان دا کورد بە دیداریان شاد بێت و گوتی بە ئوممەتی ئیسلام بڵێ کە دەبێت ڕەچاوی ئەم شتانە بکەن. ئینجا جەمشید دەستی دەکرد بە گوتنەوەی ئەو ئامۆژگاریانەی کە بەشی هەرە زۆریان پەیوەندییان بە بیرکردنەوە و تەفسیرکردنی مەلا قاسم بۆ دینەوە هەبوو، وەک ئەوەی موسڵمانان سەیری سەتەلایت ناکەن، ژنەکانیان فێری شۆفێری نەبێت، شت بە گران نەفرۆشن، کچەکانیان نەبن بە پۆلیسی هاتوچۆ و ژمارەیەکی زۆری دیش لەو داواکەرە نابەجێ و سەیرانە. جارێک جەمشید خان لە هەوادا لیستێکی درێژی لە گیرفانی دەرهێنا و گوتی کە باری تەعالا حەرامی کردووە پیاوان ئەم شتانە بکڕن. جلی ژێرەوەی ژنان، حەبی ڕێگرتن لە سکپڕی، کەرەسەی ئارایشت، کامێرای ڤیدیۆ، هەروەها حەرامی کردووە ژنان بێ ئاگاداری مێرد و کەسوکاریان معامەلەی سەفەر لەگەڵ قاچاخچیدا بکەن، بچن بۆ لای خەیاتی پیاو، ساڵۆنی قژبڕین بکەنەوە، خەیار بکڕن، یان بە تەنیا سواری تەکسی ببن. ئەوەی سەیر بوو ئەوە بوو قسەکانی جەمشید هەمیشە مەلا قاسم خۆی بە گوتارێکی ئاگرین دژ بە کافران و عارەقخۆران کۆتایی پێدەهێنا. کاریگەرییەکی گەورەی لەسەر خەڵکی ئیماندار هەبوو کە حەرف بە حەرف قسەکانی ئەویان جێبەجێ دەکرد. جارێکیان کار گەیشتە ئەوەی جەمشید لە ئاسمانەوە دوو لیستی جیاواز بۆ عەتر خوێندنەوە، یەکێکیان ئەو عەترانەی کە دەبێت خەڵکی بەکاری نەهێنن چونکە بۆنەکەیان بۆ ئیمان خراپە، ئەوی دیان ئەو عەترانەی کە پێویستە موسڵمانان لە خۆیانی بدەن چونکە ئیمان بەهێز دەکەن. دواتر دەرکەوت ئەو مەسەلەی پەیوەندی بە بەرتیلی بازرگانێکەوە بۆ مەلا هەبووە تا بازاڕی خۆی گەرم بکات و خێری عەتر فرۆشەکانی دی بشکێنێت. ئاگاداریەکانی من بۆ جەمشید سوودێکیان نەبوو. من دەشمزانی ئەم جۆرە وتارانە تا ئەبەد بەردەوام نابن. بەڵام لە ڕاستیدا جەمشید لەزەتێکی زۆری لەو ڕۆڵە دەبینی کە دەگێڕا. هەمیشە ڕیشە درێژەکەی بە شانە دادەهێنا و جبەیەکی ڕەشی لە خۆیەوە دەپێچا و زۆربەی کات لە ژوورەکەی خۆیدا خەریکی خەتمکردنی قورئان بوو. ناوبانگی لە ناو خێزان و دەرودراوسێ و خەڵکی بازاڕدا تا دەهات باشتر دەبوو. هەر پرسیارێکمان لێ بکردایە بە ئایەتێکی قورئان وەڵامی دەدایەوە. هەندێک ڕۆژ ئێمەی دەبردەوە بۆ پێدەشتەکانی دەرەوەی شار و بە پەت تا کەشکەشانی ئاسمان بەرمان دەدا. بە جۆرێک بەڕاستی لە چاوان ون دەبوو. کە دواتر دامان دەگرتەوە دیسان لەرزی ئیماندارێکی لە خۆی دەهێنا و دەیگوت لە حزووری باری تەعالادا بووە. من دەمزانی جەمشید ئێستا بەڕاستی ئیمانی بە خودا هەیە. دەمزانی لە کاتی بەرزبوونەوەدا بۆ باڵا تووشی هەندێک دۆخی تایبەتی دەروونی دەبێت. کە جیاوازە لەو دۆخە دەروونیەی کە ئێمەی دانیشتوانی هەمیشەیی زەوی تووشی دێین. بەڵام دڵنیاش بووم جەمشید کەوتۆتە ژێر کاریگەری بڕواکانی مەلا قاسمەوە کە پێی گوتووە گەر دنیا بەم جۆرە بۆ موسڵمانان وێنا بکەیت زووتر دەکەونە سەر ڕێی ئیمان. گەرچی سەیرکردنی من و سمایل بۆ ئیمان بە جۆرێکی تر بوو، بەڵام دەبوو لە کاتی نوێژی جەماعەتدا هەمیشە لەملاولایەوە نوێژ بکەین و سەرێکی پەتەکانی کەمەریشی هەردەم لە دەستماندا بێت. دەرکەوتنەکانی خانی باڵدار لە مزگەوتەکەدا هێز و تینی ئەوەشی دایە کە جارجار بە خۆمان و ڕایەڵمانەوە لە ناو بازاڕ و قەیسەرییەکاندا بجوڵێین. گوتارە ئاسمانییەکانی مام تا دەهات زیاتر خەڵکی بەرەو مزگەوتی دووگومەز ڕادەکێشا. بەڵام دوژمنانی خانیش تا دەهات زۆرتر دەبوون و زیاتر دەنگیان بەرز دەکردەوە. ژمارەیەک لە مەلاکان و لەوانەی لەگەڵ هێزە ئیسلامیەکانیا کاریان دەکرد خانیان وەک سەحرباز و بیدەعچیەک سەیر دەکرد کە موسڵمانان لە ڕێگەی جیهادی ڕاستەقینە لادەدات. وای لێهات لە هەندێک مزگەوتی دیەوە کەوتنە باسی کافر و سحربازێکی لادەر کە بانگەشەی ئەوە دەکات دەفڕێت و لە مەلەکوت چاوی بە باری تەعالا دەکەوێت و هەموو مەلاکان لەسەر ئەوە کۆک بوون کە خودای گەورە تەنیا زۆر بە کەمی و لە هەندێک بۆنەدا لە ژێر هەلومەرجی زۆر تایبەتدا چاوی بە پێغەمبەر و ڕەوانەکراوانی خۆی کەوتووە. ئێستا ئەم جەمشیدە ئەهلی چ کافرستانێکە تا ئیدیعای ئالەم چەشنە بکات؟ من هەوڵێکی زۆرم دا کە جەمشید خان بێنمە سەر ئەو ڕایەی واز بهێنێت و ماوەیەک بۆ گۆڕینی هەوا و خاوکردنەوەی مەیل بچێتە بارانۆک و خۆمان بە گەڕان و تەماشای سروشتەوە خەریک بکەین، بەڵام کاری وەها لەگەڵ جەمشیدا ئەستەم بوو. جەمشید خان باوەڕی وابوو تا مردن بانگەشەی ئیمان دەکات و پەیامێکی خودایی پێیە کە دەبێت بیگەیەنێت. ئیدی ڕۆژێکیان ئەوە ڕوویدا کە هەر دەبایە ڕووی بدایە. یەکێک لەوانەی کە هاتبوون بۆ گوێگرتن لە وتارەکانی جەمشید لە خوارەوە هاواری لێکرد، هێی تۆ جەمشید خان گوێ بگرە، تۆ کابرا خۆت چیت و جورمت چییە و تا خودای گەورە بابایەکی کۆنە کافری وەک تۆ ببینێت؟ شەرم لەم درۆیانە ناکەیت؟ ئەوەی تۆ دەیڵێیت کوفرە. تا نەهاتووم و بە شەق دام نەگرتوویت خۆت وەک پیاو لەو پەتە وەرە خوارێ و واز لەم سحر و شەعوەزکارییە بهێنە. جەمشید لە هەوادا وەڵامی دایەوە، هێی کابرای بێ ئەقڵ، بۆ لە تۆ وایە خودای گەورە خۆی پیشانی عەبدی خۆی نادات؟ دوای ئەوە ئەوەی من لە باری تەعالام بیستووە ئەوەیە ئەوەی من لە زاری ئەوەوە گێڕاومەتەوە لەگەڵ هەموو کتێبە ئاسمانیەکاندا کۆک و گونجاوە. گەر دەتەوێت من بە درۆ بخەیتەوە وەرە سەرەوە لەگەڵمدا بفڕە. گەر تۆ باوەڕت بە موعجیزەی ئیلاهی نییە ئەی کابرای گەمژە تۆ باوەڕت بە چییە؟ دەبا بای بێمێشک، گەر دەتوانیت پەتێک لە خۆت ببەستە و سەرکەوە بۆ لام، بزانە لەگەڵ خۆمدا تا عەرشی عەزیمت دەبەم یان نا. ئەو ڕۆژە شەڕە قسەیەکی درێژ لە نێوان جەمشید و ئەو کابرایەدا ڕوویدا کە سەرەتای ئەو ڕەوتە چەوتە بوو کە جەمشیدی تێکەوت. ڕۆژان و هەفتەکانی دواتر بە کۆمەڵ نامەی هەڕەشەمان بۆ دەهات. هەندێک خەڵکی نەناس لە بەرەبەیانێکی زوودا کاتێک مەلا قاسمی گوڵشێران لە نوێژی بەیانی دەگەڕایەوە پەلاماریان دا و کەمێک زامداریان کرد. هەندێک لە گروپە دینیە توندڕەوەکان جەمشید خانیان بە کەسێکی وەک موسلیمەی درۆزن دەشوبهاند و فەتوای تەکفیریان بۆ دەرکرد. تا دواجار لە ڕۆژێکی هەینیدا کە جەمشید تازە لە هەوادا خەریک بوو سەری قسەی دادەمەزراند، دوو چەکدار لە ناکاو بازیان دایە ناوەڕاستی مەیدانی زیکرەکە و یەکێکیان کەوتنە تەقەکردن بە ئاسماندا و ئەوی دیان دەستڕێژێکیان بە ئاراستەی من و سمایل لاتەقاند. هەردووکمان پەتەکەی جەمشید خانمان لە دەست بەر بوو، بەلادا کەوتین. لە تەنیشتمانەوە کوڕێکی گەنج و پیاوێکی پیر پێکران. دوو چەکدارەکە هەر بە دەم تەقەوە دڕیان بە حاشاماتەکە دا و لە دەرگای سەرەکی مزگەوتەکەوە بۆی دەچوون. شتەکان بە چەشنێک خێرا بوون و دەنگی دەستڕێژەکان بە جۆرێک لە گۆڕەپانی گەورەدا دەنگیان دایەوە، من تا دوای هەڵاتنی دوو چەکدارەکەش هەر ساکا بووم و نەمدەزانی چی ڕووی داوە. کە سەرم بەرز کردەوە بینیم خوێن لە ئاسمانەوە دێتە خوارێ. با ئەو ڕۆژە زۆر بەهێز نەبوو. جەمشید کە لە دەستی ئێمە بەربووبوو هەر لە ئاستی خۆی کەمێک بە لای چەپدا جووڵا و گومەزی مزگەوتەکە گرتیەوە. لەوێدا بە زامداری بەڵام کەمێک بە کاوەخۆ هەوا دایگرتە خوارەوە. من و سمایل جەمشید خانی زامدارمان گرتەوە و بینیمان گوللەیەک شانی چەپی پێکاوە، خوێنێکی کەمیشی لەبەر دەڕوات کە بۆ لەشی ئەو زۆر و بۆ مان و نەمانیشی گرنگ بوو. جەمشیدمان لەگەڵ بریندارەکانی دیدا برد بۆ بیمارستان. ئەو فیشەکەی جەمشیدی پێکابوو وەک ئەوەی کاغەزێکی بڕیبێت لە شانیەوە دەرچووبوو. دکتۆرەکان دۆخی جەمشیدیان بە ترسناک حساب نەکرد. بەڵام گەرچی زامەکەشی کوشندە نەبوو، کەچی تا چوار ڕۆژ هۆشی نەهاتەوە سەر خۆی. لە ئێوارەی چوارەمین ڕۆژدا کە چاوی کردەوە یەکەمین کەس کە لەسەر سەری بوو من بووم. بە لاوازی دەستی خستە ناو دەستم و بە دەنگێکی نزم و نیگای پیاوێکی تادار لێی ڕوانیم و گوتی. سالار خان، جانتاکانمان کۆکەرەوە دەبێت تا زووە تا زووە ئەم وڵاتە گووە جێ بهێڵین. تا لە بیمارستان دەچوو ئەوە تەنیا ڕستەیەک بوو بەردەوام دووبارەی دەکردەوە. ئەو گولانە کارێکیان کرد بۆ هەتا هەتایە خوداشی لەبیر بچێتەوە. سەفەرەکانی جەمشید خان. جەمشید لەو ساتەوەی کە هۆشی هات بۆ بەر خۆی یەک خەیاڵ هەموو ژیانی داگیر کردبوو کە بڕۆین و لەم وڵاتە دوور بکەینەوە. جارێکیان خۆی بە منی گوت مرۆڤ کە لە بەرزاییەوە سەیری ئەم نیشتیمانە دەکات بێ ئاگایی خۆی کۆمەڵێک وێنە لە ڕۆحیدا گەنجینە دەبێت کە لە کات و ساتی خۆیدا مانایەکی ئەوتۆیان نییە. بەڵام دواتر ئەو وێنانە مرۆڤ بەرەو شتێک ڕادەکێشن کە خۆشی چاوەڕوانی نەکردووە. هەفتەیەک دوای دەرچوونی لە خەستخانە دوا شتێک کە مابووی خانوویەکی چکۆلانە بوو، ئەوەی فرۆشت و بە پارەکەی تەدارەکی سەفەری ئامادە کرد و جلی نوێی بۆ خۆی و من و سمایل کڕی و گوتی کاتی ئەوە هاتووە بڕۆین و لە وڵاتێکی دی شانسی خۆمان تاقی بکەینەوە. سمایل کە باوەڕی نەدەکرد لەو دەستڕێژ و گوللەبارانەی مزگەوتەکەدا سەلامەت گیانی دەرکردووە، ئێستا زۆر لەوە دەترسا دووبارە تووشی ڕووداوی تری وا کوشندە ببێتەوە. لەبەر ئەوە ڕای وابوو لێگەڕێین ئەمجارە خانی مامم کەسانێکی تر وەک یاوەر و هاودەم بدۆزێتەوە. ئەو گوتی دەنگێک لە قوڵایی دڵیدا پێی دەڵێت دوای خولیای ئەم سەفەرەی ئەو نەکەویت. چونکە وا هەست دەکات تووشی بەڵایەکی گەورە دەبێت. سمایل ئەو کات بۆ ئەوەی پێش لەو پێشبینیە بگرێت لەگەڵ ئێمەدا نەهات و بڕیاریدا لە نیشتمان بمێنێتەوە. من بە پێچەوانەوە زۆر حەزم دەکرد ئەم وڵاتە جێبهێڵم و بڕۆم، جگە لەوە ئەو هەموو ساڵە بەردەوام لە خەمی جەمشید خاندا بووبووم و ئێستا نەمدەویست هەروا ئاسان دەستبەرداری ببم. سمایل بە هۆی نوقمبوونی لە جیهانی خوێندنەوە و نووسیندا دەیویست ببێتە ڕۆژنامەنووس. بە ماممی گوت کە ناتوانێت لەم وڵاتە دەرچێت و هەر لە سنوور چوو بەو دیودا لەوانەیە نەخۆشییەکی نەزانراو یان ڕووداوێکی ترسناک بیکوژێت. ئەو ساڵانەی دوایی سمایل تەواو لە زمانی ئینگلیزیدا قوڵ بووبۆوە. ئەگەر سەرقاڵی زۆری نەبایە لەگەڵ جەمشید خاندا کە زوو زوو هەموو کاروبارێکی لێ دەپچڕان، حەزی دەکرد لەگەڵ ڕێکخراوێکی بیانیدا کار بکات و ژن بهێنێت. من بەراورد بەو کەسێکی بێ هیوا و بێ ئامانج بووم. ئەوەندەم دەویست کات ببەمە سەر و هیچی دیم مەبەست نەبوو. هێندەی ڕۆژەکانم تێدەپەڕاند ئەوەندە نەدەژیام. وەک شتێک لە قوڵایی ڕۆحمدا بڕیارم دابوو ژیانی خۆم بۆ مامم تەرخان بکەم. بەڵام گەرچی من هەموو ژیانی خۆم بەو بەخشیوە، ئەو منی تەنیا وەک ڕایەڵگرێک دەبینی کە دەبێت هەبم و ئەو پەتە بگرم و بێ ورتە لە خزمەتیدا بم. دواجار خۆم وەک ئەو کۆیلانە دەهاتە پێشچاو کە لە بنی کەشتیە کۆنەکاندا هەمیشە سەوڵیان لێ دەدا و کەسیش نەیدەبینین. هەستم دەکرد دەوروبەرم منیان وەک مرۆڤ بیرچۆتەوە و تەنیا وەک ڕایەڵگری خان دەمبینن و جگە لەو ڕۆڵە ناتوانن لە هیچ بەرگ و ئیشێکی تردا بمخەنە پێشچاوی خۆیان. هەتا سەرفرازخانی باوکم بە درێژایی ئەو هەموو ساڵە جگە لەوەی جارجار ئامۆژگاری دەکردم ئاگام لە مامم بێت، یەک جاریش باسی ژیان و پاشەڕۆژی خۆمی لەگەڵدا نەکردووم. ئەو ڕۆژەی بڕیارم دا لەگەڵ جەمشید خاندا بڕۆم بۆ دەرەوەی وڵات، کەسوکارم هەر وەک ئەو یاوەرە ئەزەلییە تەماشایان دەکردم کە دەبێت جەمشید خان بە زەویەوە بنووسێنم. ئەو شەوەش کە بۆ بەیانی سەفەرمان دەکرد، هەموو پەیتا پەیتا دەهاتن و دەیانگوت کە دەبێت ئاگام لە مامم بێت. بەیانی کە بەرەو سنووری تورکیا بە ئاراستەی زاخۆ سوار پاسێکی کۆستەر بووین، نە من و نە ئەو نەماندەزانی دەچین بۆ کوێ و نیازی چیمان هەیە. هەردووکمان دەمانویست بچینە ئەو دیو سنووری وڵات و لەوێ دووبارە بیر بکەینەوە. جەمشید گوتی تا لە سنووری ئەم وڵاتەدا بین ناتوانین بیر بکەینەوە، هەواکەی بە عەقڵ ناکەوێت. دڵنیام لەو دیو سنوور ئیلهامی زیاترمان بۆ دێت. لە پاسەکەدا جەمشید خان باسی زۆر شتی بۆ کردم، بەڵام لە هەر شت زیاتر دەیگوت. حەز دەکات سەروەت و سامانێکی زۆر کۆ بکاتەوە و خۆش بژی و ئەو هەموو ڕۆژە تاڵانەی ڕابردوو لەبیر بکات. جەمشید لەو کاتەوەی لە مزگەوتەکەدا بە برینداری هاتە خوارێ، هەر کات باسی خودام بۆ دەکرد و چیرۆکی سەفەرەکانی مەلەکوتی خۆیم بۆ دەگێرایەوە، زەردەخەنەیەکی ئاڵۆزی دەگرت و سەیرێکی دەکردم و باوەڕی نەدەکرد. ئێستا جەمشید جگە لە باسی ژیانی خۆشگوزەران و سەفاکردن خەیاڵی دیکەی نەبوو. من دڵنیا بووم ئەو پارەی پێمانە لە هیچ جێگایەکی دنیادا بەشی ژیانێکی خۆش ناکات. بەڵام جەمشید دەیگوت ئێمە کار دەکەین و سامانێکی زۆر بە یەکەوە دەنێین و دووبارە هەموو ئەو خانووە موڵکانە دەکڕینەوە کە لە دەستمان داوە و ئەوەی لە تەمەنمان ماوە بۆ کەیف و ڕابواردن بەکاری دەهێنین. بەڵام من بەڕاستی نەمدەزانی مامم لە وڵاتێکی غەریبیدا دەتوانێت چ کارێک بکات، چۆن بژی. گومانیشم هەبوو بتوانین لەو شار و میترۆپۆڵە گەورانەدا پەت ببستین و بە ئاسماندا بفڕین. لە زاخۆوە قاچاخچیەکەمان بە سێ شەو ئاودیوی تورکیای کردین. من لە هەموو ڕێگاکەدا جەمشید خانم لە باوەشدا بوو. کێوەکانی سەر سنوور بە شەو سارد و بادارن. ئەو دەبایە خۆی توند بە ملمەوە بنووسێنێت تا با نەیبات. هەندێ جار لە باوەشم دادەخەوت و هەندێ جار ڕادەستیی و بە ترسێکەوە دەیپرسی ژەندرمەکان ئێمەیان نەبینی؟ ئێمەیان نەبینی؟ من یەک کۆڵە پشتم پێ بوو کە دۆلارەکانمان و پەتێک و هەندێک خورما و زرفێکی گەورە فستقی تێدا بوو. جەمشید گیرفانەکانی خۆشی پڕ کردبوو لە فستق و لەبەرەوە دەیخوارد. بەرەبەیانێک گەیشتین لە سلۆپی و سوار پاسی ئەستەمبوڵ بووین. قاچاخچەکەمان کە کاری کڕینی بلیتی پاسەکەی بۆ جێبەجێکردین، هێندەی جەمشیدی لەسەر کورسیەکەی خۆی دانا، منی بانگ کردە خوارێ و بە کرمانجیەکی ڕوون گوتی، ئەم مامەی تۆ زۆر نەخۆشە. ئەمە لە ڕێگەی یۆنان دەمرێت و بەرگەی ئەو دەردەسەریە ناگرێت. گەر دەتەوێت بیبەیتەوە بۆ شاری خۆت، من کارئاسانیتان بۆ ئەکەم. من قسەکانی ئەوم بۆ مامە جەمشیدم گێڕایەوە. ئەو پێکەنی و گوتی، بە شۆفێرەکە بڵێ لێخوڕێت و جواب بۆ گریکەکانیش بنێرە و بڵێ وا جەمشید خانی باڵدار هات. با بڕۆین، زۆرمان نەماوە بگەینە بن سێبەرەکانی ئەکرۆپۆلیس. جەمشید ئەو قسانەی کرد وەک هەوای ئەو دیو سنوور گۆڕیبێتی. بە فەخرێکەوە کە پێشتر کەم لە ڕوخساریدا بینیبووم، لە پەنجەرەی پاسەکەوە سەیری دەرەوەی کرد. لە ئەستەمبوڵ توانایەکی تری جەمشید خانم بینی کە پێشتر نەمدەزانی و دەرکم پێ نەکردبوو. مامم زمانێکی ئاماژەی وەهای بەکاردەهێنا هەموو کەس تێدەگەشت. من و خان کەسمان تورکیمان نەدەزانی. تورکەکانیش لە تورکی بەولاوە زۆر کەم زمانی تر دەزانن. بەڵام بەهۆی ئەو توانایەی جەمشیدەوە تووشی کێشەی گەورە نەبووین. من وام بە باش زانی کە زۆر لەو کوردانەی دی دوور نەکەوینەوە کە بە هەزاران هەزار لە باکووری عێراقەوە دەڕژانە ئەستەمبوڵەوە و بە پێ بەرەو یۆنان دەڕۆشتن و دواتر لە کۆمەڵێک شاحینە و بەلەمی شکاودا بە پێ بەرەو یۆنان دەڕۆشتن و دواتر لە کۆمەڵێک شاحینە و بەلەمی شکاودا بەرەو ئیتاڵیا دەپەڕینەوە. ئەوان زۆربەیان لە شوقەی چەپەک و نهێنیدا دەژیان کە قاچاخچیەکانیان لە ماڵ و شوێنی تایبەتدا دەیانگرتن. خان ڕای وابوو ئێمە پارەیەکی زۆرترمان لەوان پێ و باشترە خۆمان بە دوور بگرین و لە سەرەتاوە خۆمان وەک لات و لومپن دەرنەخین. من کە هەستم بە کەساسی و دەستەوستانی دەکرد، مەچەکی جەمشیدم بە پەتێکی قایم بە خۆمەوە بەست و لە شەقامەکانی ئەو میترۆپۆڵە خورافییەدا ون بووین. یەکەم جار لەوێدا من دەریام بینی. جەمشید هەوای کەنار مەستی کرد و دیمەنی بێ سنووری ئاو لە نزیکەوە خستیە سەر دۆخێکی سەیر و هەردووکمان ڕەنگی شینی دەریا بۆ خۆی فڕاندینی. ڕۆژی یەکەم تا شەو داهات لەسەر بەردێکی ڕۆخی دەریا دانیشتین و سەیری بەلەمی ماسیگرەکانمان دەکرد. کە شەو داهات بە جەمشیدم گوت با بڕۆینەوە ناو ئەستەنبوڵ و شوێنێکی خەو پەیدا بکەین. بەڵام جەمشید ڕازی نەبوو. گوتی با بە شەو لە نزیکەوە سەیری ئاو بکەین. من بە قسەم کرد و هەر دانیشتین و دانیشتین. من و ئەو پێنج ڕۆژ بەو جۆرە لە کەنار دەریا ماینەوە و تەنیا سەیری ئاومان دەکرد. پێنج ڕۆژ تەنیا ئەو فستق و خورمایەمان خوارد کە لە کۆڵە پشتەکەماندا مابوو. ئێوارەی ڕۆژی پێنجەم جەمشید گوتی، وای خوایە ئەمە چ دەردێکە، من لە سەیرکردنی بەحر تێر نابم، هەستە و با بڕۆین، با بڕۆین، من دڵنیام کاتێکی زۆرترم دەوێت بۆ ئەوەی لەم ئاوە تێبگەم. دوای پێنج ڕۆژ ئێمە توێکڵی فستقەکەی خۆمان و ناوکی خورماکانمان خستە دەریاوە و چووینەوە ناو ئەستەمبوڵ. جەمشید لە ماوەیەکی کەمدا دوو پیری کرمانجی دۆزیەوە و تێگەیاندن کە پێویستمان بە ژوورێک یان ماڵێکی کرێ هەیە. بینینی دوو کوردی باشوور دڵی پاکی کرمانجیەکانی خۆش کردبوو. دەیانزانی ئێمە لە پۆلیسی تورکی قاچاغین و دەبێت بمانبەنە شوێنێکی ئەمینەوە. ئەوان کۆمەکیان کردین ژوورێک لە ژێر خانێکدا پەیدا بکەین کە هەندێک فرۆشیار و دەستگێڕی هەژاری کرمانجی تیادا دەژیا. شوێنەکە لەگەڵ خەونەکانی جەمشیددا دەربارەی ژیانی خۆشگوزەران و کەیفکردن تەبا نەبوو، بەڵام وەک سەرەتا شتی دیمان چنگ نەدەکەوت. کرمانجەکان هەر ئەو شەوە دوو قەرەوێڵە و دوو دەستنوێنیان بۆ پەیدا کردین و من و خانی مامم بۆ ماوەی شەو و ڕۆژێک بێوچان خەوتین. پەیوەندیمان لەگەڵ کرمانجە دەستگێڕەکان و کرێکارە هەژارەکانی ناو ئەستەنبوڵدا خێرا گەشەی کرد. من دەمتوانی هەندێک ڕۆژ بۆ پیاسەیەکی کورت جەمشید خانیان بدەمە دەست و فێری ئەوەیان بکەم چۆن بە خۆیانەوە بیبەستنەوە. مامیشم خۆی پێی خۆش بوو جارجار من نەبینێت و ڕایەڵدارێکی دیکەی هەبێت. کرمانجەکان پیاسەکردنیان لەگەڵ ئەو پیاوە لاوەزەدا کە هیچی لە مەخلوقێکی زیندوو نەدەچوو بە ئەزموونێکی نوێ و گەمەیەکی مناڵانە دەزانی. جەمشید لە ماوەیەکی کەمدا دۆست و برادەری تورک و کرمانجی پەیدا کرد و فێریش بوو لە پاڵ زمانی ئاماژەکەی خۆیدا کۆمەڵێک ڕستە و گوزارەی گرنگ بە هەردوو زمانەکە بڵێتەوە کە بۆ تێپەڕاندنی ژیان لە شارێکی وەک ئەستەنبوڵدا کارئاسانییەکی گەورە بوو. شەوێکیان کوڕێکی کرمانج کە ناوی فەیسەڵ بوو ئێمەی برد بۆ شەقامێک کە پڕ بوو لە سۆزانی تورک. ئافرەتانێک لە جلوبەرگی وەهادا من و جەمشید پێشتر لە خەونیشدا نەمانبینیبوو. من لە شاری خۆم و لەو جێگایانەی دیدا کە لە باشووری عێراق تیایا ژیابووم ئەو هەموو سۆزانیە جوانەم پێکەوە بە یەک تۆپەڵ نەبینی بوو. سۆزانیە بەستەزمانەکەی شارەکەی من بە جۆرێکی تر و لەژێر باری ترس و هەلومەرجێکی سەختی کاردا دەژیان کە جیاواز بوو لە ژیانی ئەم سۆزانیە ئازاد و بێ ترس و بەختەوەرانەی ئەستەنبوڵ کە خۆشیان لە ئیشەکەی خۆیان دەبینی. ئەوە ئەو شەوە بوو کە بە تەواوەتی جەمشیدی گۆڕی. شەوێک بوو هەوا نەدەجوڵا و شەماڵ بێ کزە خەوتبوو. بە درێژایی ئەو هەموو ساڵە جەمشید ئەو توانایی تێدا دروست بووبوو کە بتوانێت هەستێکی پێشوەختی بە جوڵەی هەوا و بەرگەگرتنی لەشی خۆی هەبێت. ئەو کاتانەی دڵنیا دەبوو هەوا خەوتووە، دەتوانێت بێترس و بە تەنیا بڕوات، دەیویست زۆرترین کەیف لە جوڵەی ئازادی خۆی وەربگرێت. ئەو شەوە لەو شەوانە بوو کە دەیویست کەیف بکات و بژی. گەرچی پێشتر نەمدیبوو بخواتەوە، بەڵام بێباک یەک لەسەر یەک شەرابی هەڵدەپچڕی و هەڵی دەدا، کە لە لای من هەم ترسناک و هەم بێ ئاوازەیی بوو. چونکە من بزانم جەمشید توانای لەشی خۆی لەسەر مەی تاقی نەکردبۆوە. سەیر بوو لەلام کە خان ئەو شەوە بێباک دەیخواردەوە و کەچی جگە لە مەستییەکی خۆشەوە کاری دیکەی تێ نەدەکرد. فەیسەڵ دواجار من و جەمشید خانی برد بۆ ماڵێک پڕ بوو لە کچی زۆر گەنج و جوان و گوتی ئێرە ناوازەترین جێگەی ئەستەنبوڵە و دەتوانین لەگەڵ چ کیژێکدا دەمانەوێت بخەوین. من کە دەموچاو و نیگای یەکەمین کیژم بینی کە یەکەمین خەندەی دەستکردی ئەو کەوتە بەرچاوم، بێ ئەوەی بزانم بۆ، لەوێدا بڕیارم دا تا مردن لە هەر جێگایەک و لە هەر شوێنێکی دنیادا بم لەگەڵ هیچ سۆزانییەکی سەر ئەو ئەسێرەیەدا نەخەوم. جەمشید خان ئەو شەوە چووە ژوورێ و تا دەمەوبەیان نەهاتە دەرێ. من لە دەرەوەی خانووەکە لەسەر شەقامەکە ڕاوەستام و تەنیا سەیری ڕێبوارەکانم دەکرد. ئیدی ئەو جۆرە شەوانە لە ژیانمدا زۆر دووبارە دەبنەوە. شەوانی چاوەڕوانی دوور و درێژی لەبەر دەم یانەکانی شەو و باڕەکان و سەنتەرەکانی لەشفرۆشیدا. تاکە شتێک لەو شەوانەدا فێر بووبووم جگەرە کێشان بوو. هەمیشە پاکەتێکم دەکڕی و پاڵم دەدا بە دیوارێکەوە و جگەرەم دەکێشا. هەر لەو شەوانەشدا دیسان ئەو خۆ دێرینەی جاران فێربوومەوە کە سەیری ئاسمان بکەم. سەیرکردنی ئاسمان نیشانەی داگەڕانی هەمیشەیی ژیانم بوو بەرەو بۆش و بەتاڵییەکی بێسنوور، بەڵام بەتاڵییەک کە بەڕاستی حەزم لێ دەکرد و کێشەی گەورەم لەگەڵیدا نەبوو. دوای مانگێک پارەکانمان بەرەو کزی دەڕۆشت. ئەوەی پێمان بوو جەمشید خان زۆربەی لای ژنە لەرفرۆشەکان خەرجی کرد. من ڕۆژێک بە جەمشیدم گوت کاتی ئەوە هاتووە مشووری سەفەر بخۆین و واز لەم جۆرە ژیانە بهێنین و قاچاخچییەک بدۆزینەوە بمانبات بۆ یۆنان. خان بێباک دەرهەق بە ترس و دوودڵی من گوتی مەترسە من هەموو شتێک جێبەجێ دەکەم. بەوەدا ئەو شەوان تا بەیانی دەمایەوە و منیش دەبوو وەک پاسەوان لەبەر بای ساردی شەودا چاوەڕوانی بکەم، زۆربەی کات کە دەگەڕاینەوە بۆ ماڵ من وەها وەڕەس و ئەو وەها مەست و ماندوو بووبوو توانای قسەکردنمان نەبوو. بە ڕۆژ هەردووکمان تا درەنگ دەنووستین. ئێوارانیش کە هەڵدەستاین جەمشید هەردەم مەزاجێکی خراپی هەبوو. کەم قسەی دەکرد. زۆر لەبەردەم ئاوێنەی دەستشۆرەکەدا دەوەستا. چەند جارێک ڕیشی دەتاشی، چەند جارێک ددانی دەشت. بەردەوام تفی دەکرد. زوو زوو لە پەنجەرەکەوە دەستی دەبردە دەرێ بۆ ئەوەی بزانێت هەوا چۆنە. کەم قسەی لەگەڵ مندا دەکرد یاخود لە ڕاستیدا هەر قسەی لەگەڵدا نەدەکردم. شەوێک لە شەوان لە خانەیەکی خواردنەوە و لەشفرۆشیدا کە ماڵی مەنسوورە هانیمیان پێ دەگوت، شوێنێک بوو بە کریستاڵ و پەردەی سوور و دیکۆری شێوازی عوسمانلی ڕازابۆوە، لە پشتیشیەوە حەمامێکی تورکی گەورە هەبوو، مامم لە ناو هەڵم و هاڵاوی ئەو حەمامەدا مامم لە ناو هەڵم و هاڵاوی ئەو حەمامەدا قەرەبیبەری ناسی، ناسینی قەرەبیبەریش ژیانی ئێمەی لە بنەوە گۆڕی. قەرەبیبەر پیاوێکی سەرڕووتاوەی پچکۆلە بوو کە دۆستایەتییەکی نزیکی لەگەڵ زۆربەی ئەفسەرە بەرزەکانی ناو پۆلیسی ئەستەنبوڵدا هەبوو. بە ئۆتۆمبێلێکی زۆر تازە و گرانبەها هاتوچۆی دەکرد. پەیوەندی بە دوو قاچاخچەی گەورەی کوردەوە هەبوو، یەکێکیان مستەفا قەسابی ناوبوو، ئەوی تریان خۆی کورد بوو، کەچی لەوێ بە بورهان ئۆگیس بانگیان دەکرد. هەردووکیان دوو چەقۆوەشێنی دڕندە بوون. چەندەها ماڵی تایبەتیان هەبوو. بەوە بەناوبانگ بوون ئەوەی دەکەوێتە دەستیان وەک ئەوە وایە کەوتبێتە داوی دوو جانەوەری برسیەوە. تا ئەو کات چەندین کەس لەوانەی دەبوو ئاودیوی یۆنانیان بکەن لە بەحردا خنکابوون یاخود کەوتبوونەوە داوی ژەندرمەی تورکیەوە بەرەو عێراق ڕەوانە کرابوونەوە. هەردووکیان باکیان بە هیچ نەبوو. خەڵکی دەیانگوت لە ڕێگا کە خەڵک دەپەڕێننەوە لاقەی هەندێک لە ژنەکان دەکەن، گەر کچێکیان بە دڵ بێت لە ماڵە تایبەتەکانی خۆیاندا گلی دەدەنەوە و ناهێڵن سەفەر بکات. بەردەوام چەند پاسەوانێکی گەنجیشیان لە دەور بوو دەیانپاراستن. ئیشی قەرەبیبەر ئەوە بوو پارەیەکی زۆر لەو دوو قاچاخچێ بسەنێت بۆ ئەوی کاروباری ناو ئەستەنبوڵ و سەرسنووریان بۆ ئاسان بکات. قەرەبیبەر ئاشکرا لە ئیشی ئەو جووتە کوردە ڕازی نەبوو کە ناوبانگیان تا دەهات لای پۆلیسی تورکی خراپ و لکەدارتر دەبوو. لەوە دەترسا گەر زیاتر کۆمەک بەوان بکات خۆشی جارێک لە جاران تێوە بگلێت و تیا بچێت. بە جەمشید خانی گوتبوو گەر تۆ خەڵک پەیدا بکەیت هەموو ئیشەکە لە قەساب و ئۆگیۆس دەسێنینەوە و خۆمان هەموو کارەکە ڕادەپەڕێنین. ئەو پێشنیارە جەمشید خانی لە خۆشیدا مەست کرد. لەوەتەی هاتبووە ئەستەنبوڵ بۆ گورزێکی وەها دەگەڕا و چاوەڕێی دەرفەتێکی لەو چەشنە بوو. بۆ ڕۆژی دوایی من و جەمشید چووین بۆ هەموو ئەو جێگایانەی کوردەکان تیایا کۆ دەبنەوە و سێ گەنجی بێ ئیشمان گرت بە کرێ تا نەفەرمان بۆ پەیدا بکەن. سەرەتا دەمانزانی لەگەڵ باندی قەساب و ئۆگیوزدا تووشی گێچەڵی گەورە دەبین. بەڵام قەرەبیبەر خانی دڵنیا کردەوە و گوتی لەو بارەیەوە خەمی نەبێت و مەراقێک لە دڵ نەگرێت. دوای دوو ڕۆژ لەوە پیاوانی ئۆگیوس لە چاخانەیەکی لێواری دەریادا چەقۆ لە نەفەرێک دەدەن لەوانەی خۆی کێشاوەتەوە و دەیەوێت لەگەڵ ئێمەدا بەرەو یۆنان بڕوات. ئەوە بۆ قەرەبیبەر و پۆلیسەکانی ئەستەنبوڵ بەس بوو هەردوو باندەکە بپێچنەوە و لە ماوەی چوار ڕۆژدا لە ڕێگەی زاخۆوە ئاودیوی سنووریان بکەنەوە. شکستی ئاسانی ئەو دوو باندە بە دەستی جەمشید خان ناوبانگێکی خێرای بۆ ئێمە پەیدا کرد. لە ماوەی هەفتەیەکدا مامم لە دەفتەرێکی تایبەتیدا 50 ناوی هەبوو کە دەبوو بە زووترین کات بیانبەین بۆ یۆنان. من سەرەتا هەموو گەمەکە بە شێتی و سەرکێشییەک تێگەیشتم کە شانسی سەرکەوتنی هیچە. بەڵام جەمشید خان گوتی ئیشەکە گەمەی مناڵانە و بەراورد بەوەی پێشتر لە ژیانیدا کردوێتی و بینیوێتی ئاسانترین کارێکە ڕێکەوتبێتە سەری. ڕۆژێک من و جەمشید چوین و چی نەخشەیەکی تورکیا و یۆنان لە بازاردا هەبوو کڕیمان. دوای ئەوە دوو شەو نەچوینەوە دەرەوە و بە ورد و درشتی ئەو ڕێگایانەمان لێکدایەوە کە دەتوانین بگرینە بەر. لە بەرەبەیانی شەوی دووهەمدا جەمشید گوتی لە دنیادا هیچ شتێک لە قاچاخچێتی مرۆڤ بەردەوام و مسۆگەرتر نییە. تا مرۆڤەکان بەم چەشنەی ئێستا غەمگین بن بەردەوام هەوڵ دەدەن لە وڵاتی خۆیان ڕابکەن. چونکە ئەوەی ئینسان پێی وایە دەتوانێت لە شوێنێکی تر بەختەوەر بێت کەرێتییەکە لە باوە ئادەمەوە بۆمان ماوەتەوە. ئەو شەوە جەمشید خان کەیفی قسەی هەبوو. گوتی دوای تێفکرینێکی زۆر گەیشتۆتە ئەو بڕوایی کە شتێک لە مێژوودا نییە ناوی دەرکردنی ئادەم لە بەهەشت بێت. ئەوەی هەیە و نییە جەنابی ئادەم ئەفەندی لە بەهەشت هەستی بە بێزاری کردو و ویستویەتی سەفەر بکات، بەڵام بۆ کوێ سەفەر بکات؟ مرۆڤ لە بەهەشتدا دەتوانێت هەر بە چواردەوری خۆیدا بسوڕێتەوە، واتە لەم سەری باخێکەوە بڕوات بۆ ئەو سەر بگەڕێتەوە. جەمشید دڵنیا بوو ئادەم داوای لە خوا کردووە کە شوێنێکی تری بۆ دروست بکات، شوێنێک کە سەفەری بۆ بکات و ڕێگای بداتێ و جارجار لە وەڕەزی دووبارەبوونەوەی ئەبەدی ناو بەهەشت دەربچێت. بەڵام خودا پێی دەڵێت بە یەک مەرج بە قسەت دەکەم کە تۆ لەو دار سێوە بخۆیت، چونکە ئەو سێوە. وەها چاوی دەکاتەوە و تامێکی وەها سەحراویشی هەیە گەر ئادەم بیخوات ناتوانێت بەهەشت جێبهێڵێت. بەڵام ئادەم کە مەخلوقێکی بێمێشکە حەزی لەوە نییە فێری زانین و ماریفەت بێت. جەمشید خان واتەنی وەک خوێنکارێکی تەمەڵی ئەم دەور و زەمانەی ئێستامان وایە. سەرسەختی دەکات و میز بە داری ماریفەتدا دەکات و لێی ناخوات. ئیدی خودا ناچار دەبێت زیرەکترین و مەکربازترین یاوەری خۆی کە شەیتانە بنێرێتە لای ئادەم تا وا بکات لە سێوەکە بخوات و بەهەشت جێنەهێڵێت. بەڵام ئادەم هەر سوور دەبێت لەسەر دوورکەوتنەوە لە بەهەشت کە بە شوێنێکی ناخۆش و بێ ژیانی تێدەگات. ئیتر کاتێک خودای گەورە دڵنیا دەبێت ئادەم لە سێوەکە ناخوات و لە بەهەشت غەمگینە و تووشی غەمۆکییەکی هەمیشەیی هاتووە، بە ناچاری بڕیار دەدات لە دەرەوەی بەهەشت شوێنێکی تری بۆ دروست بکات. بەڵام خودا قەت ئەم نمەک بە حەرامیەی ئادەمی بیر ناچێتەوە و قەتیش لە شەیتان نابوێرێت کە نەیتوانی ئادەم وا لێ بکات لەو داری ماریفەتە بچێژێت. جەمشید خان ڕای وابوو ئێمە مەگەر بێ دەماغێکی گەورە بین وابزانین ئادەم لە داری ماریفەتی خواردووە. هەر سەیرکردنێکی ڕووکەشی حاڵی مرۆڤ ئەوە بەیان دەکات کە مرۆڤ هەرگیز دەمی بۆ میوەی ئەو دارە نەبردووە و هەمیشە و هەمیشەش لە تاریکیدا ژیاوە و هەر لە تاریکیشدا دەژی. ئەو دەیگوت خودای مەزن زۆر لە ئادەم زویر دەبێت و کە هەم نایەوێت لە بەهەشتدا بژی و هەم ناشیەوێت دەم لە میوەی ماریفەت بدات و سوورە لەسەر ئەوەی تێنەگات و بە بێمێشکی بمێنێتەوە. بەڵام چی بکات خودای گەورە چی بکات؟ ئادەم وەک کوڕی خۆی وایە و نایەوێت لە کیسی بدات و مەحوی بکاتەوە. لەبەر ئەوە وەک باوکێکی خۆرهەڵاتی سزای دەدات بەوەی ژنی بۆ دەهێنێت، واتە شتێکی بۆ دروست دەکات ئادەم دەبەستێتەوە و تا قیامەت دەبێت لەو ئازارەدا بژی کە بەهۆی حەواوە ناتوانێت بە ئازادی بێت و بچێت و بجوڵێت. جەمشید بەوە کۆتایی بە چیرۆکەکەی هێنا و گوتی شتێک نییە ناوی دۆزەخ بێت، ژنان دۆزەخی ئێمەن، وەک چۆن تا ئەبەدیش پیاوان دۆزەخی ژنن و هەرواش دەمێننەوە. لە ڕاستیدا مامە جەمشیدم چیرۆکی ئادەم و حەوای بە جۆرێک تێکدا بوو مرۆڤ بە ئاستەم دەیناسیەوە، بەڵام ئەمجارە بەراورد بە هەوڵی پێشووی سەردەمێک دەیویست بیسەلمێنێت مرۆڤ لە توخمی باڵندەیە و باشتر بیری کردبۆوە، من بێ ئەوەی زۆر تێبفکرم دەمزانی ئەم جۆرە تەفسیرەی بۆ چیرۆکی خەلیقەت دەرەنجامی ئەو دۆخەی خۆیەتی کە هەردەم لە نێوان باوەشی خانمانی ئەستەنبوڵ و خواسی سەفەردا جۆلانی دەکرد و گێنگڵی دەدا. هەندێک شەو کە دەچووین بۆ ماڵی مەنسوورە هانیم یاخود کوچیم هانم بە خەفەتێکەوە دەیگوت تاکە شتێک دەتوانێت من بە زێوەوە ببەستێتەوە لەشی ئەم کچە تورکە ناسکانەیە. بەڵام تا دەهات پوول و پارەمان بەرەو کزی دەچوو. دەبایە ئیش بکەین تا جەمشید خان بتوانێت شەوە ڕەنگاوڕەنگەکانی خۆی درێژە پێ بدات. گروپی یەکەم کە دەبایە بیان پەڕێنینەوە لە 600 کەس زیاتر بوون. من دەفتەرداری جەمشید بووم. ناوەکان و بڕی پارە و دراوەکانم دەنووسی و شوێنی نەفەرەکانم دیاری دەکرد. لە سەروو 100,000 دۆلارمان لە گروپی یەکەم کۆکردەوە. ئیدی شوێنی نیشتەجێبوونی خۆمان گۆڕی و لە ئاپارتمانێکی ناسک و پاک و تەمیزدا کە دەکەوتە نێوان تەقسیم و تاشقیشلەوە نهۆمێکی گەورەمان گرت. پارەکە بەشی کڕینی ماشێنێکی گەورەی داخراوی باری کرد کە هەڵبەت قەرەبیبەر خۆی بۆی کڕین و بڕێکی زۆریشمان بۆ مایەوە. لە بازاڕی ئەستەنبوڵدا چیمان بۆ سەفرە پێویست بوو لە پەت و جلوبەرگ و لایتی دەست ئامادەمان کرد و هەر قەرەبیبەر خۆشی دوو دووربینی شەوبینی تازەی لە ئەفسەرێکی تورک بۆ کڕینەوە کە بەبێ ئەو دووربینانە کاری پلانەکەمان مەحاڵ بوو. شەوێکی هاوین بە هەموو نەفەرەکانمانەوە بەرەو سنوور کەوتینە ڕێ. پەتی تەواومان کڕیبوو. ڕێنمایی تەواومان دابوو بە نەفەرەکان. لەسەر سنووری یۆنان دابەزین و لە شاخ و جەنگڵستانێکی گەورەدا لە خاڵێکەوە کە زۆر دوور نەبوو لە سنووری بولگارستان دابەزین. لەسەر سنوور هەموو نەفەرەکان لە ترسا دەلەرزین و منیش دەلەرزیم. بەڵام جەمشید خان کە جووڵەی بای زۆر بەدڵ بوو بە هەموومانی گوت دەبێت ترسمان نەبێت، چونکە ئەمە مسۆگەرترین سەفەرێکە لە ژیانماندا کردبێتمان. جەمشید وای گوت و لە ماشێنەکە پەتمان دەرهێنا و خان بە بەرچاوی نەفەرەکانەوە کە زاریان لە سەرسامیدا چەقیبوو سەرکەوت بۆ ئاسمان. نەخشەکە وەها بوو کە من لە بەرزاییەکی دیاریکراوەوە جەمشید ڕابگرم و هێدی هێدی بڕۆم. جەمشید لە سەرەوە بە دووربینە شەوانەیەکەی دوور و نزیک هەموو ڕێگاکانی دەبینی و هەر کەس لەسەر زەوی بجوڵایەتەوە لەبەر چاوی ون نەدەبوو. پلانێکی بێوێنە بوو. تەنیا شتێک کە ڕێگای لێ دەگرت ئەوە بوو ئاسان نەبوو من هەم بە ڕێگادا بڕۆم و هەم پەتەکەی جەمشید لە هەوادا بگرم. جگە لەوە سەرەتا کۆنترۆڵکردنی پەتەکە بە جۆرێک لە دار و درەخت نەگیرێت سەخت بوو. بەڵام سەعات دوای سەعات و بە پێی ڕێنمایەکانی جەمشید کە لە سەرەوە دەیدامێ لێزانتر و شارەزاتر دەبووم. من و جەمشید بۆ ئەوەی هەمیشە قسە نەکەین زمانێکی نهێنی ئاماژەمان پەرە پێدابوو کە هەموو فەرمانە پێویست و گرنگەکانی لەخۆ دەگرت. ژمارەیەک مور و ئەڵقەمان هەبوو. کە هەر یەکەیان هەڵگری مانایەکی تایبەتی بوون. جەمشید لە کاتی پێویستدا گەر نەیتوانیبایە بە جوڵەی ڕایەڵەکە و شێوەی ڕاوشەندنیدا من تێبگەینێت، مۆرەکانی دەناردە خوارێ و من لە هەموو شتێک تێدەگەشتم و فەرمانی پێویستم بە گروپەکە دەدا. من بۆ کۆنترۆڵکردنی گروپەکە و تا بتوانم ئاسان بیانجوڵێنم، دەنگێکی بەرز و کارەکتەرێکی فەرماندارم لە خۆمدا دروست کردبوو کە بەهۆیەوە لە کاتی پێویستدا هەمووان دەوەستان و دەمخستنە جوڵەوە. شەوی یەکەمان سەختترین شەو بوو، بەڵام بە ئاسانی خۆمان لە ژەندرمەی سەر سنوور و پۆلیسە گریکەکان لادا. ئەو شەوە بە قوڵایی 40 کیلۆمەتر چووینە زەوی گریکستانەوە، بە ئاراستەی بەحر ڕووشارە گەورەکان دابەزین. نەخشەکەمان وابوو کە بە ڕۆژ بخەوین و بە شەو بڕۆین. دەشبوو لە هیچ یەک لە ئەلەسکەندەرپۆلیس و کۆمۆتینی کە دوو گەورەترین شاری نزیک بوون لە ئێمەوە نەوەستین و بە خۆراوای ئیکسانتیدا ڕۆ و کافالا بڕۆین، چونکە لەو شارانە پۆلیسی یۆنانی چاودێرییەکی توندی دەکرد و لە هەموو غەریبەیەکی دەپرسیەوە. بە گشتی چۆڵترین و بێترسترین ڕێگامان دەگرت. ئەو دەمانەی ڕۆژ نەبێت کە خانی باڵداری تیادا دەخەوت، بە گشتی ترسمان نەبوو. لەو کاتانەدا هەوڵمان دەدا هەموو گروپەکە بخەون و کەس خۆی دەرنەخات. خان ڕۆژ دوای ڕۆژ شوێنی قایمتر و حەشاری چاکتری دەدۆزیەوە. بە چەشنێک هەر لە سەرەتاوە هەمووان تێگەیشتن گەر بە قسەی ئەو بکەین ئاسان دەگەینە ئەسینا. بە سەرکەوتنێکی بێوێنەوە یەکەمین گروپمان لە تورکیاوە بردە ناو یۆنان. بەوە جەمشید وەک قاچاخچییەکی باڵدار ناوی دەرکرد و بازاڕمان کەوتە گەورەبوونێکی وەهاوە لە وێزەی نەدەهاتین. دوای دە ڕۆژ لە یەکەم گەشت من و خان دووبارە گەڕاینەوە بۆ ئەستەنبوڵ. لە گەشتی گەڕانەوەدا زۆر جێگای ئاسانتر و ڕێگای سەلامەتترمان دۆزیەوە. لە ئەستەنبوڵ لە کاتی کۆکردنەوەی گرووپی دووەمدا بە جۆرێک دەوڵەمەند بووین نەماندەزانی چی لە پارە بکەین. خان بە شەو کچە گەنجەکانی کوچیک هانیم یان مەنسوورە هانیمی لە لیرەی تورکی هەڵدەکێشا و بە جۆرێکی ئەوتۆ کەیف و ڕابواردنی دەکرد، من لە تەندروستی دەترسام. بەڵام ئەو دۆخە زیاد لە ساڵێک بەردەوام بوو. زۆر جار من و خان تا ئەسیناش دەچووین. خان لەوێ جگە لەوەی خەیاڵی لای ئافرەت و ژیانی خۆشگوزەران و کەیفکردن تا مردن بوو، بیری لە هیچی تر نەدەکردەوە. ئەو ساڵە من و جەمشید خان پتر لە 33 گروپی گەورەمان ڕەوانەی گریکستان کرد. بێ ئەوەی تورکەکان و یۆنانیەکان پێمان بزانن یان کەسێکمان هەڵە بێت و بگیرێت. خانی باڵدار بەردەوام لەسەرەوە پاسەوانێتی دەکردین، بە دڵسۆزییەکی گەورەوە هەموو هەڵاتوەکانی دەپاراست. بەردەوام هەموو جۆرە دەرمانێکی بۆ سەفەرکردن ئامادە دەکرد. بایەخێکی بێوێنەی بە ژن و منداڵ دەدا. گەر ئافرەتمان زۆر لەگەڵ بایە، وریاتر و لەسەرخۆتر دەڕۆیشتین. گەرچی ئەو لە باڕ و خانەکانی لەشفرۆشیدا پیاوێکی شەهوەتباز بوو، دەیخواردەوە و دەستی دەبرد، شەڕی دەکرد، بەڵام لە ناو گروپەکاندا بە حورمەتەوە مامەلەی لەگەڵ ژناندا دەکرد. بە گشتی ئەخلاقێکی بەرزی کارکردنی هەبوو کە هێندەی تر ناو و ناوبانگی گەورە کردبوو. گەر یەکێک ون بایە یان ماندوو بایە، هەموومانی ناچاری وەستان دەکرد. هیچ یەکێک تەنیا لەو کێوانە بەرەڵا نەدەکرد. جاری وا هەبوو بە ڕۆژیش دەچوە ئاسمان تا کەسێکی وون و ڕێوێڵکەر بدۆزێتەوە. هەر کەسێک تێکەڵ بە گروپەکانی ئێمە بایە، کۆمەڵێک ڕێنمایی نووسراوی وەردەگرت کە دەبوو هەموو ڕەچاوی بکەن. ئەوە ناوبانگی جەمشید خانی لە ناو هەڵاتوو ئەفغانی و پاکستانی و سریلانکایەکانیشدا بەرز کردبۆوە کە جەمشید بە هەمان حورمەت و ئەمانەتەوە مامەڵەی لەگەڵدا دەکردن. باوەڕی وابوو لەو ڕێگایەدا هیچ جیاوازییەک لە نێوان مرۆڤەکاندا نامێنێت، هەژار و دەوڵەمەند، شوناس و نەتەوە، ڕەگەز و دین، هەموو لە کار دەکەون و ئەوەی دەمێنێتەوە پەیوەندی نێوان کۆمەڵەیەک مرۆڤی بەدبەختە کە هەموو پێکڕا بەرەو نادیار هەڵدێن. هەندێک جار کە مەست دەبوو، زیادەڕەوی لە نرخی کارەکەی خۆیدا دەکرد و خۆی وەک پێغەمبەرێک دەبینی کە نەتەوەیەکی نوێ لە زەوییەکەوە بۆ زەوییەکی دی و لە زەمانێکەوە بۆ زەمانێکی دی دەگوازێتەوە. هەموو جارێک دەیگوت پەناهەندەکان نەتەوەیەکی تازەن لەسەر زەوی. ئەوەی من سەرنجم دەدا ئەو شەیدابوونە گەورەی بوو بە دەریا. زۆر جار کە لە دەریا نزیک دەبووینەوە سێ مووری چوارگۆشەی دەناردە خوارێ کە مانای ئەوە بوو زیاتر بەرزی بکەم و لێگەڕێم لەسەرەوە سەیری ئاو بکات و. هەوای پاکی بەحر هەڵمژێت. زۆر لەزەتی لەوە دەبینی پێش کازێوە دەمی تاریک و ڕوون لەسەرەوە ڕا تەماشای کەشتیە خەواڵۆکان بکات و لە باڵاوە بە دووربین ڕاوکەرانی گوێ ئاو و ماسیگرە یۆنانێکان ببینێت. جارێک سامانەکەمان بەرەو سەرووتر لە ملیۆن دۆلار سەرکەوت. جەمشید هەمیشە بڕێک پارەی زۆری لە نایلۆنەوە دەپێچا و لە کۆڵە پشتە ڕەشەکەیدا هەڵی دەکرد. من ئەو کات نەمدەزانی چۆن هەموو ئەو پارانە هەڵگرین و بیانپارێزین. ڕۆژێک لە ژێر بەردێکی گەورەی کەناری مەرمەڕەدا پتر لە 300 هەزار دۆلارم کردە جانتایەکەوە تا ڕۆژی ڕەش شاردمەوە. بێ ئەوەی شوێنەکەی لای خان ئاشکرا بکەم کە دەترسام بیبات و لە کاتی سەمادا بەسەر کچەکانی مەنسوورە خان یان لە ماڵی ماراهانیمدا تەخشان و پەخشانی بکات. من لەو ساڵەدا فێر بووبووم چۆن مناڵێک کۆلارەیەک بە دوای خۆیدا ڕادەکێشێت بڕۆم و پەتەکەی جەمشید خان بەردەوام بەدەستمەوە بێت. بەوەدا سەلامەتی هەموو گروپەکە لەسەر من وەستا بوو. لە هەمووان کەمتر دەخەوتم و لەوانی دی کەمتر پشووم دەدا. هەتا جەمشید خان کاتێک بیزانیبایە مەترسی دوورە و هیچ شتێک لە دەورمان نییە لە ئاسمان لێی دەخەوت، بەڵام من هەمیشە بێدار بووم، ئیدی بێخەوی دوورودرێژ چاوی لاواز کردم و تا دەهات بینینم خراپتر دەبوو. ڕۆژێکیان زۆر لە جەمشید خان پاڕامەوە واز بهێنین و بڕۆین بۆ ئەوروپا و لە دەست ماندوێتی بەردەوامی ئەم ژیانە پشوو بدەین. بەڵام جەمشید خان دەیگوت لە ماوەی ساڵێکی دیکەدا دەتوانین بەشی ئەوەی تا مردن ئیش نەکەین پارە بەیەکەوە بنێین. ئیدی بۆ بوەستین. بەڵام من ڕۆشتنی بەردەوام قاچ و قولی وێران کردبووم، دڵنیاش بووم جارێک پێشهاتێک دێتە پێشێ بەری بە ئێمە ناگیرێت و بە جۆرێک لە جۆرەکان هەموو شتێکمان لە کیس دەچێت. دوای ساڵێک لە کارکردن، دەمێک ئێمە گروپێکی گەورەمان تا ئەسینا گەیاندبوو، لە نزیکی ئەزمیر، قەرەبیبەری دۆست و هاوڕێمان بە دەستی یەک دوو قاچاخچی گەورەی تورک کوژرا. هەواڵی کوشتنی قەرەبیبەر بۆ ئێمە کاریگەر بوو. چونکە تاکە کەسێک بوو دەیتوانی هەموو کاروباری پۆلیسی تورکیامان بۆ جێبەجێ بکات. نەمانی قەرەبیبەر مانای لەدەستدانی هەر پشت و پەنایەک بوو. من دەمزانی ژمارەیەک لە قاچاخچیە کوردەکان چاوەڕوانی دەرفەتێکی وەهان تا خۆیان بازاڕ بگرنە دەست و ئێمە بخەنە لاوە. من بە جەمشیدم گوت کە چیتر نەگەڕێینەوە بۆ تورکیا و لێرەوە بەرەو ئیتاڵیا بڕۆین. بەڵام جەمشید سوور بوو لەسەر ئەوەی خواحافیزی لە کچەکانی مەنسوورە هانیم و ماڵەکانی دی بکات و بۆ دواجار لەگەڵ هەندێکیاندا بخەوێت. گوتی، ئەوە دواهەمین یادگاری خۆشی ژیانم دەبێت، تێدەگەیت؟ گەر وا نەبێت لە هەر شوێنێکی دنیا بم شەوقی یادگاری ئەوان دەمکوژێت. من پێم نەگوتی پیاو یەک جەهەنەمی هەیە ئەویش ژنە؟ کاریگەریەکانی کوشتنی قەرەبیبەر لەسەر بازاڕی قاچاخچێتی بە چەشنێک گەورە بوو شەپۆلەکانی هەر زوو گەیشتنە سەر ئێمە. باندی قاچاخچێ کوردەکان پێشتر لە ترسی قەرەبیبەر نەیاندەوێرا گرفتمان بۆ دروست بکەن. بە نەمانی ئەو دەم و دەست هەموو ڕێگاکانی هاتوچۆکردنی ئێمەیان بۆ پۆلیس ئاشکرا کرد و خۆیان شوێنی ئێمەیان گرتەوە. لە دوا سەفەرماندا زۆر نەبوو کە لە سنووری گریکەکانەوە هاتین و پێمان خستە سەر زەمینی تورکان، تووشی بۆسەیەکی مەحکەمی ژەندەرم بووین. ڕۆژێکی بادار بوو. لە چیاوە با بەرەو دەریا تەکان و گوروژمی دەدا. جەمشید خان هێشتا بە ئاسمانەوە بوو کە چواردەوریان گرتین. بۆسەکەیان وەها دانابوو خان لە باکوورەوە ڕا ئاسان نەیدەدۆزیەوە. پێدەچوو وا بزانن تاقمێکی زۆرین و لەوە خەبەردار نەبن کە تەنیا من و خانی باڵدارین لەو ڕێگایەوە دەگەڕێینەوە. بە کۆمەکی وەرگێڕێکی کورد بانگیان لە ئێمە کرد کە چواردەورمان گیراوە و باشترە خۆمان بدەین بە دەستەوە. مامم کە پارەیەکی زۆر لە کۆڵە پشتەکەی دابوو، نەیدەویست بە هیچ جۆرێ بکەوێتە دەست تورکان. لەسەرەوە ئاماژەی دامێ کە بەری دەم بڕوات و لە ئاسماندا با بیبات. بەڵام با زۆر قایم بوو، ڕۆو باشووری خۆرهەڵات دەڕۆی. من گوتم گەر ڕایەڵی جەمشید خان بەردەم و با بەرەو ڕووی دەریا بیفڕێنێت، لەوانەیە بخنکێت. من پێم باش بوو هەردووکمان بگیرێین و ئەو با بەرەو دەریا نەیبات. من پەتەکەم لە دەستی خۆمدا هێشتەوە و لە جێگای خۆم وەستام، بەڵام ژەندرمەکان هاواریان دووبارە کردەوە کە بچمە پێشێ. چەند هەنگاوێکی بچووکم نا بەرەو ڕووی دەنگەکان ڕۆشتم، بەڵام هەستم کرد خان لە ئاسمانەوە ڕا پەتی خۆی ترازان و با بە خێرایی لە هەوادا هەڵیگرت و بەرەو باڵا و بە ئاراستەی دەریا فڕاندی. من ئەوە ژانێکی وەهای خستە دڵمەوە بێ ئەوەی گوێ بدەمە ژەندرمەکان پڕ بە جەنگەڵ هاوارم کرد نا جەمشید خان نا! هاوارەکەم لە هەموو کێوەکانی نێوان تورکیا و گریکستاندا دەنگی دایەوە. لە چەند دەقیقەیەکدا ئەوان گەیشتنە سەرم و بە یەکەم گورز کە کێشایان بەسەرمدا لە هۆش خۆم چووم. بە چەشنێک ئازارم پێگەی بوو تەنیا دوای ڕۆژێک لە بیمارستان هاتمەوە هۆش خۆم. ئیدی تا دە ساڵ جەمشید خانم نەبینیەوە. چی پارەیەکم پێ بوو دام بەو ئەفسەرەی کە بەرپرسی فایلەکەی من بوو. بەهۆی ئەوەوە دوای دوو هەفتە لە زیندان ئازاد کرام و. کەوتمەوە سەر شەقامەکانی ئەستەمبوڵ. مانگێک بە تەنیا لە ئەستەمبوڵدا ژیام و بێ هیچ هۆیەکی دیاریکراو، بێ ئەوەی بزانم بۆ ئەو چیرۆکەم دروست کرد کە جەمشید خان لە دەریادا خنکاوە، ڕەنگە هۆکەی ئەوە بێت کە لەو ساتی میحنەتەدا نەمتوانی هیچی بۆ بکەم، ڕەنگە بە ئەندازەیەک ماندوو بووبێتم کە چیتر خواستێکم نەمابێت بە دوایدا بگەڕێم. ڕەنگە بە درێژایی ئەو هەموو ساڵە لە نەستی خۆمدا ئەو ئومێدەم دروست کردبێت و بە ئاواتم خواستبێت کە بمرێت. ڕەنگە ئەوە تەنیا شێوەی تۆڵەی من بووبێت لە خان کە نیوەی ژیانم وەک ڕایەڵگری ئەو، وەک کۆیلەی ئەو لەبەر سەرما و لە زوڵمەتی تاریکیدا بردبووە سەر. هەموو خەڵک باوەڕیان بە چیرۆکەکەی من کرد خۆم نەبێت. هەواڵی خنکاندنی جەمشید خان لە هەموو جێگایەکدا بڵاو بۆوە. کیژەکانی مەنسوورە هانیم پرسەیان بۆ دانا و هەندێک لەوانەی منیان دەناسی کە لە ڕێگا دەیانبینیم سەرەخۆشیان لێ دەکردم. من لەو ماوەیەدا شەوێکی ئەنگوستەچاو گەڕامەوە، ئەو 300 هەزار دۆلاری لە بن دارێکی کەناری مەرمەرەدا شاردبوومەوە هەڵمگرت و بە تاکسییەکی نەفەربەر هاتم بۆ سلۆپی. لەوێشەوە بە هەموو کەژ و کێوی سنووردا بە تەنیا و بە کۆڵەپشتێکی گەورەوە گەڕامەوە بۆ ماڵ. جەمشید خان 10 ساڵی ڕێکی ویست تا بگاتەوە نیشتیمان. من 10 ساڵی ڕێک چاوەڕوانی ئەو بووم، دڵنیا بووم جارێکی دی دەگەڕێتەوە. ئەو شەوە کە ژەندرمەکان گەمارۆیان داین و با چەندین ڕۆژ هەر بە ئاسماندا دەیبات و داینانێت. بەسەر هەموو یۆناندا دەگەڕێت، بەرەو دوور دەیبات و دەیهێنێتەوە، بەرەو دەریا دەیفڕێنێت، دەیخاتە سەر خاک. ئەو لە هەوادا دەبورێتەوە و دێتەوە هۆش خۆی، دەخەوێت و هەڵدەسێت، خۆر دەبینێت، هەڵدێت و خۆر دەبینێت ئاوا دەبێت. خۆر دەبینێت هەڵدێت و خۆر دەبینێت ئاوا ئەبێت. کەشتیە گەورەکان دەبینێت تێدەپەڕن و کەشتیە بچووکەکان دەبینێت ڕاو دەکەن. هەمیشەش با دەیبات و با دەیبات. لە ئاسمانەوە ڕۆخە دوورەکانی باکووری ئەفەریقا دەبینێت. وەردەگەڕێ و دێتەوە بۆ باکوور لەنگەرێک نادۆزێتەوە. دوای شەوان و ڕۆژێکی زۆر کە نە کەس ژماردوونی و نە بە کەسیش دەژمێرێن، شەوێک لە ناکاو هەوا دەگاتە وادەی پشووی خۆی و خان لە ئاسمانەوە بۆ ناوەڕاستی دەریا بەردەبێتەوە. بەڵام جەمشید لەو بەختەوەرانەیە کە ژێر ئاو ناکەوێت، وەک پەڕەکاغەزێک دەکەوێتە سەر دەریا و ناخنکێت. ئەوەی ئێستا دەیزانین ئەوەیە کە دوو ماسیگەری ئیتالی لە دەریادا دەیدۆزنەوە. وەک هەمیشە جەمشید خان لە کەوتنەخوارەوەیدا ڕابردووی خۆی بیر دەچێتەوە کە ماسیگرەکان هەڵی دەگرن، نازانێت چی هێناوێتیە ناو ئەم دەریا گەورەیەوە. ئەوەی لە بیرە کە کوردە، کە دەتوانێت بفڕێت، کە پارەیەکی زۆر لە جانتاکەیدایە، بەڵام نازانێت کێ و لە کوێوە هاتووە، بۆ کەوتۆتە ناوەڕاستی ئەم دەریایەوە. لە ماسیگرەکان داوا دەکات پەتی لێ ببەستن و بەرەو ئاسمان هەڵیدەن بۆ ئەوەی با بیگێڕێتەوە بۆ نیشتیمان. جەمشید 10 ساڵ لەو بازنەیەدا دەژی. پەتی لێ دەبەستن، دەچێتە کەشکەشانی فەلەک و لێیەوە خۆی بەرەڵا دەکات، با دەیبات و دەیهێنێتەوە، لە ناکاویش لە ساتێکی خاموشی و خەوتنی هەوادا دووبارە لە ئاسمان بەردەبێتەوە. هەر جارێکیش کە دەکەوێتە خوارێ لەسەر زەمینێک و لە جێگایەکەوە سەر دەردەهێنێت، جارێک لە ماڵتا، جارێک لە قوبڕس، جارێک لە کریتیا، جارێک لە ڕۆخەکانی ئەلبانیا، جارێک لە سنووری بەڵقان. بەو شێوەیە ناو هەموو نەتەوەکان دەگەڕێت، چەندەها جار یادەوەری خۆی لەدەست دەدات، ماوەی درێژ لە شارانی دووردا دەمێنێتەوە، هەر جارەی زمانی نەتەوەیەک فێر دەبێت، بەڵام هەر دەچێتە ئاسمان و لەوێوە دەکەوێتە خوارەوە، ئەوانەی یا دەچێتەوە کە فێری بووە، لە شوێنی ترەوە سەر دەردەهێنێت و دەبێت زمانی تازە فێر ببێت. هەموو جارێک دوای ماوەیەک ژیان لە جێگایەکدا خولیای فڕین دەکەوێتەوە سەری و دەیەوێت بگەڕێتەوە بۆ نیشتیمان، بەڵام پیاوێک نە شوناسی هەیە، نە پاسپۆرتی هەیە، نە هێزی هەیە، نە هاوڕێ و هاودەمی هەیە، جگە لەوەی ڕۆژانی با بچێتە سەر شوێنی بەرز و خۆی بداتە دەست گەرداوە و ڕێگای تری نییە. باش هەندێ جار دەیبات بۆ دەریا و هەندێ جار دەیهێنێتەوە بۆ سەر زەوی. هیچ کات گەردەلوولێکی وەها شێتی تووش نایەت تا نیشتیمان هەڵی بگرێت. بەوەدا جەمشید چەندین جار لەسەر یەک یادەوەری سڕاوەتەوە و لەسەرەتاوە دەستی پێکردۆتەوە. ئێستا نازانێت لەو 10 ساڵەدا چۆن ژیاوە و لە کوێ ژیاوە و چی کردووە و پارەکانی چییان بەسەر هاتووە. دواجار نیوەڕۆیەکی گەرمی هاوین ئاسمان لە باکووری لاڤاریۆن لە هەرێمی ئەتیکا فڕێی دەدات و پیکابێکی میۆبەر کە بەرەو ئەسینا دەگەڕێتەوە لەگەڵ خۆیدا هەڵی دەگرێت و دەیبات بۆ بیمارستان. پیاوێکی تەنک وەک پەڕی سیگار، وەک خۆی دواتر لە یادەشتەکانیدا دەنووسێت، یان زیادەڕەوی دەکات و دەڵێت، پیاوێک وەک سلیڤۆنێکی شەفاف کە بە جۆرێک ئاوی و ڕوونە شتەکان لەو دیوەوە دیارن، بەڵام پیر، ماندوو، بێ یادەوەری، بێ هیچ شتێک، مەخلوقێک مەحکومە بەوەی هەموو جارێک لە سەرەتاوە دروست ببێتەوە. لە بیمارستان ئەو کیژە تیمارچیەی سەرپەرشتی دەکات ئەو لێ تێدەگات کە کوردە، ئەوە تاکە شتێکە هەرگیز لە یادەوەری جەمشید خان ناسڕێتەوە. کیژەکە لە ماڵێکدا نیشتەجێیە کە لەسەریەوە دوو کرێکاری کورد دەژین. ئێوارەیەک بە ماشێنەکەی خۆی هەردووکیان دەهێنێت بۆ ئەوەی قسە لەگەڵ ئەو پیاوەدا بکەن کە کەس لە بیمارستان لە زمانی تێناگات. هەردوو کوڕەکە دەم و دەست جەمشید خان دەناسنەوە، ئەو قاچاخچیە باڵدارەی کە وا بڵاوە لە دەریادا خنکابێت. دوو گەنجەکە کە خۆیان گەلێک بە قەرزارباری خان دەزانن، یادێک و هەستێکی پاکیان بەرامبەری هەیە. هێندەی وای لێدێت لە بیمارستان ئازاد بێت، دەیبەنە ماڵی خۆیان و بڕیار دەدەن هەموو کۆمەکێکی پێ بکەن. کەس بە دروستی نازانێت کێ ئەو بیرۆکەی بۆ هات کە خان لە تابوتێکدا بنێرنەوە بۆ نیشتیمان، بەڵام پێدەچێت جگە لەو ڕێگایە ڕێگایەکی تر نەبووبێت ئەم مەخلوقەی پێ ڕزگار بکەن. بەڵام پێدەچێت جگە لەو ڕێگایە ڕێگایەکی تر نەبووبێت ئەم مەخلوقەی پێ ڕزگار بکەن. پیاوێک کە نە زەوی بە خۆی دەگرێت، نە ئاسمان، نە دەریا. دوو کوڕەکە بە هاوڕێیەکی خۆیاندا کە بەردەوام لە خۆرئاواوە ماشێنی گرانبەها دەباتەوە بۆ کوردستان، جەمشید ڕەوانە دەکەنەوە. کفنی لەبەر دەکەن و دەیخەنە ناو تابەتێک و بە هەموو گریکستان و تورکیادا دەینێرنەوە بۆ نیشتیمان. لە خاڵەکانی پشکنین کە سەری تابوتەکە هەڵدەدەنەوە، لە دیمەنی ئاجباتی ئەم مەخلوقە تەنک و بێجورمە سەریان دەسوڕمێت کە وەک مردوو چاوی لێکناوە و جوڵەی لێوە نایەت. جەمشید خان تا ناوشار لە تابوتێکدا دەگەڕێتەوە و لەو ڕێگا درێژەدا تەنیا شتێک لە ژیانی ڕابردووی بیر دەکەوێتەوە، ناوی خۆی و باوکی و ئەدیب خانی برایەتی. کە دەگەنە شار، جەمشید لە بەردرگای ماڵی ئەو کوڕەدا لە تابوتەکە دادەبەزێت و هەفتەیەک میوانی ئەو گەنجە دەبێت کە گەلێک دڵسۆزانە دڵی ڕادەگرێت و خزمەتی دەکات. دواجاریش بە هەوڵی خۆی و خێزانەکەی ماڵی ئەدیب خانی مام دەدۆزنەوە و دوای ئەو هەموو ساڵە هەواڵی هاتنەوەی جەمشیدیان پێدەدەن. هەواڵەکە بۆ ئەوانی دی وەک بروسکە وەها بوو، چونکە ئەو هەموو ساڵە پێکڕا باوەڕیان بەو چیرۆکەی من کردبوو کە جەمشید لە دەریادا خنکاوە. ئاژانسەکەی جەمشید خان دوای دە ساڵ بینیمەوە، لەسەر کورسییەکی گەورە دانیشتبوو، بەتانییەکی لە خۆی پێچابوو، چپسی دەخوارد و سەیری سریالێکی مناڵانەی دەکرد و پێدەکەنی. کە منی بینی هاواری کرد، تۆ دەناسم، تۆ دەناسم، تۆ ئەوەیت کە لە بارانۆک پێکەوە قارچکمان دەخوارد. من چوومە بەر دەمی و چۆکم دادا و دەستیم گرت و بە دڵێکی پڕەوە پێم گوت، ئا مامە گیان، ئا مامە گیان. زۆر پیر بوو بوو، زۆربەی سەری سپی بوو بوو. هەوا و سوێراوی بەحر دەموچاویان داغان کردبوو. چاوانی لە جاران پچکۆلەتر و لە ڕوخساریدا ئازارێکی نهێنی هەبوو کە پێشتر نەمدیبوو. تا چەند هەفتەیەک جگە لەوەی کە دەیگوت تۆ ئەوەیت کە لە بارانۆک پێکەوە قارچکمان دەخوارد و هیچی دی نەدەگوت. جگە لەوە هیچی لەو ژیانە دوور و درێژە بیر نەبوو کە پێکەوە بردبوومانەتە سەر. وەک هەموو جارێک بە دەستی خۆم هەڵم گرت و بە پلەکاندا سەرکەوتم و بردمەوە بۆ ژوورەکەی خۆی لە قاتی سەرەوە. لەو ساتەدا کە بە پلەکاندا سەرم دەخست بۆ یەکەم جار لە ژیانمدا هەستم کرد کە منیش پیر بووم، زۆر پیر بووم. ئەو دە ساڵەی لە جەمشید خان دوور بووم لە ژوورەکەی ئەودا بردمە سەر. باپیرم و داپیرەم ژوورەکەی ئەویان دامێ و منیش بێ ئەوەی دەستکاری هیچ شتێک بکەم تیایا ژیام. زۆربەی کاتەکان بە تەنها بووم. سمایل ئەو کات لە ڕۆژنامەیەکی ئەهلی کاری دەکرد. بە چەند مانگێک جارێک شەوێک دەهات بۆ لام و چەند سەعاتێک دادەنیشت. بە گشتی دۆخێکم هەبوو لای هەمووان شایستەی بەزەیی بوو. ڕۆژانە دوو سەعات دەچوومە دەرێ، لە چاخانەیەکدا چایەکم دەخواردەوە و دەگەڕامەوە بۆ ماڵێ. زۆربەی کات تەنها سەیری ئاسمانم دەکرد و هیچی تر. لەبەر باڵکۆنەدا کورسییەکم دادەنا و سەیری هەور و ئەستێرەم دەکرد و چاوەڕوانی ئەو بووم ڕۆژێک جەمشید لە هەوادا ببینم. جگە لە چاو و جگەرەی بەردەوام هیچی ترم نەبوو. چەند جارێک دەستم بە نووسینی کتێبێک لەسەر ژیانی ئەو کرد، بەڵام بۆم نەدەهاتە حساب. زۆر جار بۆ پیاسەکردن و هەواگۆڕین دەچوومەوە بۆ بەرزایەکانی بارانۆک. لەوێ بە هەفتە لە ناو سروشدا پیاسەم دەکرد. چەندین شەو بە ناو درەختەکان و لە کێوەکاندا دەگەڕام. ئەو پیاسانەی شەو یارمەتیان دام زۆر لە خەیاڵاتی ڕەش لەسەرم دەربکەم. زۆر شەو دەچوومە جێگا هەرە بەرزەکانی بارانۆک و لێیەوە حەزم دەکرد بفڕم. دەمویست یەک جار ئەو جۆرە ژیانە بژیم کە جەمشید خان تیایا دەژیا. شتەکان هەمووی لە بەرزاییەوە ببینم. بەرزاییەک کە جۆرێک لە غرور و بێباکی بەخشی بوو بەو کە من نەمبوو. بیری ئەو پەت و ڕایەڵانەم دەکرد کە مامم پێ بەرز دەکردەوە. هەستم دەکرد بە ونبوونی خان منیش ون بووم. بە خنکانی ئەو لە دەریادا منیش لە ناو پووچی ژیان و ساردی شتە سادە و ڕۆژانەکاندا خنکاوم. ئەو ڕایەڵانە تەنیا هۆکاری من بوون بۆ خۆبەستنەوە بە ئاسمان و بە گەردوون و. بە شتە دوورەکانەوە. لەو دە ساڵەدا چەند جارێک بیرم لە ژنهێنان کردەوە و پەشیمان بوومەوە. چەند جارێک بیرم لە ئیشکردن کردەوە و پەشیمان بوومەوە. تەنیا بەو پارەیە دەژیام کە لە تورکیاوە لەگەڵ خۆمدا هەڵمگرت. بەڵام ژیانم وەک ژیانی زاهیدێک وابوو. زۆر کەمم دەخوارد. زۆر کەم جلی نوێم دەکڕی. جگە لە جگەرە و چا شتێکی گرنگ لە ژیانمدا نەبوو. لەو ساڵانەدا هەریەک لە حەسام خان و نەنە پیرۆز کۆچی دواییان کرد. من بە تەنیا لە ماڵەکەدا مامە و کە هەمووان لەسەرەوە تەبا بوون کە هەرگیز نەفرۆشێت و وەک یادگارێکی کۆنی باوان بۆ نەوەکانی داهاتوو هەڵبگێرێت. من سوودێکی زۆرم لەو بڕیارە بینی و بە تەنیا لەو خانووە گەورەیەدا مامەوە کە دوای مردنی باپیران یان کەپکەیەکی کوشندە یان دەنگی با لە ناوەوە دەیخنکاند. لەو دە ساڵەدا من نەمتوانی هیچ بکەم، چونکە لە نیهانی خۆمدا چاوەڕوانی گەڕانەوەی جەمشیدم دەکرد. نەمتوانی ژن بهێنم، چونکە لە نیهانی خۆمدا دەمگوت گەر ببمە خاوەنی خێزان و خانی لاواز بگەڕێتەوە کێ پاسەوانی دەکات و دەبێتە ڕایەڵگری. گەر کار بدۆزمەوە چۆن دەتوانم ئاگام لە جەمشید خان بێت؟ بە کورتی جەمشید خان هەمیشە بەهانەی گەورەی من بووە بۆ ئەوی نەژیم و خۆم لە سەیرکردنی بۆشی و بەتاڵی ئاسماندا نوقم بکەم بێ ئەوەی ئاسمان وەڵام بداتەوە و هیچم بداتێ. بەڵام جەمشید خان جەمشید خان تەنیا یەک شتی لەبیر بوو ئەویش ئەوەیە لە بارانۆ پێکەوە قارچکمان خواردەوە. ئەوە تەنیا شتێک بوو کە دەیگوت و دەیگوتەوە. چەند مانگێکی ویست تا خان بڕێک لە یادەوەری گشتی خۆی بەدەست هێنایەوە. لەو ماوەیەدا هێدی هێدی بە ژوورەکەی خۆی ڕاهاتەوە و یەکەم شت کردی ئەوە بوو وەک سەردەمی گەنجی منی ئاگادار کردەوە کە چیتر بۆم نییە پێ بخەمە ناوی. ئەو بڕیارەم پێ خۆش بوو، چونکە ئاماژەیەک بوو کە خان دەگەڕێتەوە دۆخی جارانی خۆی. ئەوەی بەلامەوە سەیر بوو ئەم جارە هەستێکی قووڵی هەبوو کە یادەوەری خۆی لەدەست داوە و بەڕاستی دەیویست مێژووی تایبەتی خۆی وەدەست بهێنێتەوە. دوای ئەوەی هێدی هێدی قۆناغی بیماری و ونبوونی تەواوی یادەوەری تێپەڕاند، ڕۆژێک لەگەڵ سمایلدا چوون بۆ کتێبخانەی گشتی و کۆمەڵێک کتێبی عەرەبی دەربارەی هونەری نووسینی ژیاننامە وەرگرت و کەوتە خوێندنەوەیان. وتی دەیەوێت لە ڕێگەی نووسینەوە چاڵە تاریک و سیاکانی ناو یادەوەری خۆی پڕ بکاتەوە. شەوێک لە منی پرسی تۆ لەو باوەڕەدایت من گەر ژیانی خۆم بنووسمەوە کتێبێک دەرچێت کەس بیخوێنێتەوە؟ قسەکەی سەرسامی کردم، چونکە لە ڕاستیدا جەمشید خان هیچی ئەوتۆی دەربارەی ژیانی خۆی بیر نەمابوو. هەتا ئەوەشی بیر چووبۆوە کە ڕۆژێک لە ڕۆژان عێراق و ئێران لە جەنگێکی گەورەدا بوون و پێی وابوو لە گەنجیدا لە ترسی حسام خانی باوکی ڕایکردووە بە بارانۆک. کە وێنەی زەماوەندە گەورەکەی خۆی و سافینازم پیشاندا، گوتی وێنەی زۆر ئافرەت لە خەیاڵیدایە، بەڵام ئەم سافینازەی نەبینیوە و بەڵام ئەم سافینازەی نەبینیوە کە پێدەچێت یەکێک بێت لە فێڵ و درۆ زۆر و زەبەندەکانی من. کە باسی ئەوەم بۆ کرد کە ویستوومە کتێبێک لەسەر ژیانی بنووسم، کەمێک تا ڕاما و گوتی، هەموو مرۆڤێک لە قۆناغێک لە قۆناغەکانی ژیانیدا خولیای نووسینی کتێبێک دەکەوێتە سەری، بە دەگمەن مرۆڤێک هەڵدەکەوێت لە ژیانیدا جارێک بیری لە نووسینی کتێبێک نەکردبێتەوە. جەمشید خان پێی وابوو دەتوانێت یادەوەری ئەو دە ساڵەی دوایی کە تێیدا ون بووە بنووسێتەوە. ئەوە دڵی منی زۆر خۆش کرد. لای من ئەو ئارەزووەی خان نیشانەی بوێرییەکی زۆر و ئامادەگییەکی نهێنی بوو بۆ ڕووبەڕووبوونەوەی خۆی. خان بە درێژایی ژیانی هەروا بوو، هەمیشە لە نێوان ئەو پەڕی جورئەت و ئەو پەڕی ترسنۆکیدا جۆلانەی دەکرد. نزیکی دوو مانگ بە نهێنی خەریکی نووسین بوو، بەڵام هەرگیز باوەڕی بە خوێنەواری من نەبوو. لەو باوەڕەدا نەبوو من هەر بتوانم بە تەواوەتی بخوێنمەوە یان بنووسم. دوای مانگێک یاداشتەکانی خۆی لە فایلێکی سووردا دا بە سمایل. سمایل دوو ڕۆژ لەسەری دانیشت و دواتر بە دەرەنجامێکی زۆر نائومێدکەرەوە هاتەوە. خان لە سەفەرەکەیدا لە بری ئەوەی باسی گەشتی ڕاستەقینەی خۆی بکات، قسەی لە گەشتێک کردبوو کە تێیدا ئەو سەرداری کەشتییەکی گەورە بووە. دێوی گەورە هاتوونەتە بەردەمی. پەری ئاو فریویان داوە. کەوتۆتە دوورگەیەک و هەمووی خانمانی قەشەنگ بووە. لە جێگایەکدا بۆ بە دیلی جانەوەرێکی گەورەی یەکچاو. سمایل ڕای وابوو کە جەمشید خان لە بری سەفەرە ڕاستەقینەکەی خۆی، چیرۆکی گەشتی ئۆدیسیۆسی بە تێکەڵی نووسیوەتەوە کە دەشێت لە جێگایەک لە جێگاکانی سەفەرەکەیدا خوێندبێتیەوە یان بە گوێی کەوتبێت. ئەوە مایەی نائومێدێکی گەورەی من بوو کە دەمویست زانیاری زۆرتر و وردتر دەربارەی ئەو دە ساڵە نادیاری ژیانی جەمشید خان کۆبکەمەوە. زۆری نەبرد ڕۆژێک جەمشید خان گوتی، نووسینی کتێب لەسەر خەت گەورەترین بێمێشکییە. تەنیا خەڵکانی بێمێشک دەتوانن کتێب لەسەر خۆیان بنووسن. کتێب بۆ ئەوە کراوە مرۆڤ لە ڕێگەیەوە خۆی لەبیر بچێتەوە نەوەک بکەوێتە ناو چاڵە تاریک و داوە ئاڵۆزەکانی خودی خۆیەوە. دوای ئەو ڕاستیە زۆری نەبرد جەمشید خان هەموو ئەو دەستنووسانەی سووتان کە دەیویست لە ڕێگەیانەوە ژیان و یادەوەری خۆی بدۆزێتەوە. شەوێکی ڕەشەبا پێکەوە لە داوەتێکی ماڵی مامە ئەدیبم هاتینەوە کە لە ناکاو بڕیاری دا چیتر بە دوای خۆیدا نەگەڕێت و خۆی بۆ دۆزینەوەی نهێنی جیهان تەرخان بکات. لە ڕاستیدا من لە سەرەتاوە بە هیچ جۆرێک لەم زاراوەی نهێنی جیهان تێنەگەیشتم. بەڵام تێپەڕینی کات زامن بوو هێدی هێدی لە مانەی ئەو گوزارە ئاڵۆز و پڕ تەلیسمەی ئەو تێبگەم. خان تا دەهات زیاتر و زیاتر لە سمایل نزیک دەبۆوە. هەر لە سەرەتای گەڕانەوەیەوە سەرسامییەکی زۆری بە سمایل هەبوو. ئەوەی کە لە ڕۆژنامەیەکدا کار دەکات لای خان وەک ئیشێکی باڵا و نموونەیی سەیر دەکرا. من جارێک گوتم لای ئێمە کەوچکێک لە نووسەری خراپ تێکەڵ بە کەوچکێک لە سیاسی خراپ بکە و جوان ڕایان وەشێنە، چەند کەوچێک لە گیراوەی مەلای خراپیان تێکەڵاو بکە و تۆزێک لەگەڵ ئاودا بیانخەرە سەر ئاگر و بیانکوڵێنە، ئەوە ڕۆژنامەنووسی عەیارە 24 ی وڵاتی ئێمەی لێ دەردەچێت. ئەوە جەمشید خانی زۆر تووڕە کرد و گوتی، من بێشەرفم و سوکایەتی بە ئیشێکی موقەدەس دەکەم. من بۆ ئەوەی پتر تووڕەی بکەم گوتم، ئەو کورسیەی کە ئێمە لەسەری دادەنیشین و دارتاشێکی نەخوێنەوار دروستی کردووە، هونەری لە هەموو ئەو ڕۆژنامانە زیاتر تێدایە کە لەسەر کورسیەک دەیخوێنینەوە. دیارە وێنەسازیەکەم زۆر باش نەبوو، بەڵام جەمشیدی بەشی ئەوە توڕە کرد بڵێت، کە من جگە لە ئازاردانی ئەو و سەرسەختی کردن بەرامبەری کاری دیم نییە و ئەو قسانە نیشانەی نەخوێندەواریەکەمە و ئەو دەساڵەی کە ئەو لێرە نەبووە من بە تەنیا پتر لە نەزانیم نوقم بووم و باشتر وایە بچم بۆ شوێنێک فێری سەرەتاکانی خوێندن و نووسینم بکەنەوە. چونکە من کاتی خۆی قوتابییەکی بێ بەهرە و نەزان بووم و بە کەڵەکەبوونی ساڵان لەسەر یەک ئەو کەمە خوێندەوارییەی هەمبووە بیرم چۆتەوە و چاکترە لە سەرەتاوە دەست پێ بکەمەوە. لە ڕاستیدا خان لەو ڕۆوە کەمێک لەسەر حەق بوو. من گەرچی بە دەست و خەتێکی خراپ دەمیست کتێبێک لەسەر ئەو بنووسم، کەچی لە یادم نەبوو ڕۆژێک کتێبێکی ڕاستەقینەم لەم سەر بۆ ئەو سەر خوێندوێتەوە. خان دواجار بە ڕەقی پێی گوتم، ئەو کاتە زۆرەی وەک خڵەفاوێک لە سەیرکردنی ئاسماندا دەیبەمە سەر و مێش دەداتە دەم و چاوم و جگەرە دەکێشم و چا دەخۆمەوە، چاکترە لە فێربوونی شتێکی باشدا سەرفی بکەم. من لەو جۆرە کاتانەدا کە خان بە توندی دادەبەزیە سەرم، ڕێک بەرامبەری دەوەستام و بە دەموچاوێک کە هیچ جۆرە تەعبیرێکی دیاریکراوی لەسەر نەبوو، بەردەوام سەیرم دەکرد. ئەوە شتێک بوو خانی زیاتر پەست دەکرد. خان چەند ڕۆژێک لەسەر یەک چوو بۆ لای سمایل لە بنکەی ڕۆژنامەکەیان. دەیگوت لەوێ بە تەواوەتی هەست دەکات دنیا چەند گۆڕاوە و خۆری چەند دەور و زەمانێکی تازە هەڵهاتووە. بەوەدا حورمەتێکی زۆری بۆ ڕۆژنامەوانی هەبوو. نەیدەهێشت من بچمە ژوورێ بۆ ناو بیرۆکان و دەیگوت دەترسم تۆ بێ ئەقڵیەکی گەورە بنوێنیت و کارێک بکەیت ناومان بە خراپی بچێتە جەریدەکەوە. ئیدی هەموو جار سمایل خۆی تا ناوەوە یاریدەی دەکرد. پێدەچوو ئیشی ڕۆژنامەکە ماممی زۆر سەرسام کردبێت. پاش چەند سەردانێک لەو چەشنە بڕیارێکی سەیری دا، ئەویش ئاژانسێکی نهێنی و تایبەتی دابمەزرێنێت. گوتی هەم نهێنی جیهان دەدۆزینەوە و هەم پارەش پەیدا دەکەین. لەو دەمەدا جەمشید هێڵێکی ئەنتەرنێتی ڕاکێشا بۆ ماڵەوە. لە هەموو ڕۆژنامە و گۆڤارەکانی وڵاتدا کە ژمارەیان لە سەروو هەزار بڵاوکراوەوە دەبوو بەشداری کرد. بە جۆرێک بەردەوام دەبایە من بچم لە چەند کتێبخانەیەک ئەو گۆڤار و ڕۆژنامانە کۆبکەمەوە کە ڕۆژانە لە لیستێکی درێژدا دەینووسی. لە ماوەی کەم و کورتدا تەواوی ماڵەکەمان بوو بە شوێنی کەڵەکەبوونی چاپەمەنی جۆراوجۆر کە مامم کاتی نەبوو زۆربەیان بخوێنێتەوە. سەر پلیکانەکان، ناو داڵانەکان، سەر سیستەمەکەی خۆی، ناو دۆڵابی جل، دۆڵابەکانی مەتبەخەکە پێکڕا پڕ بوون لە ڕۆژنامە و گۆڤار کە نەیدەهێشت هیچ پەڕەیەکیان فڕێ بدەم یان جیاواز لەو شێوازە و لەو شوێنەی کە خۆی دایناون بیانجوڵێنم یان ڕێکیان بخەم، پێی وابوو ڕۆژێک دێت کە پێویستی بە هەموو ئەو شتانە دەبێت. لەو ماوەیەدا ڕۆژ دوای ڕۆژ زیاتر وەک خزمەتکارێک مامەڵەی لەگەڵ مندا دەکرد. هەستم دەکرد مەیلێکی بەهێزی تیادا خوڵقاوە بۆ ئەوەی ئازارم بدات. ڕۆژی چەند جارێک تەوالێتەکەی پێ پاک دەکردمەوە. سەپاندی بەسەرمدا کە بەردەوام بۆن بدەم لە خۆم و پێش ئەوەی دەست بدەم لە شتەکانی ئەو دەستم بە دیتۆڵ بشۆم. تا دەهات پەیوەندی بە سمایل و لەیلای خاڵۆزامانەوە بەهێز دەبوو کە کچی زەفەرخانی خاڵم بوو. لەیلای زەفەرخان کچێکی زۆر جوان بوو، لە پەیمانگای ڕۆژنامەنووسی دەیخوێند کە هەمووی پێنج ساڵ بوو لە شارەکەماندا کرابۆوە. یەکێک بوو لەوانەی من لە کاتی بیرکردنەوە لە ژنهێناندا بیرم لێ دەکردەوە. بەڵام جیاوازی تەمەنمان وەها گەورە بوو کارێکی دەکرد هەموو ئەو جۆرە خەیاڵاتە بە کارێکی گەمژانە بزانم. ئەمە جگە لەوەی وەک بیستبووم پەیوەندیی بە کوڕێکی ڕۆژنامەنووسەوە هەبوو. لەوانەش بەدتر سەیرکردنی ئاسمان ڕوخساری منی زۆر گۆڕیبوو. دەمێک هەمیشە داچەقا و لووتێکی زلم بۆ دروست بووبوو کە جاران نەمبوو. جارێ جەمشید گوتی ئەوەی زۆر سەیری ئاسمان بکات کەپووی ئاواها دەئاوسێت. هۆی ئەوەی گێڕایەوە بۆ فشارێکی ئەتمۆسفیری کە لە باڵاوە لەسەر لووتی مرۆڤ دروست دەبێت و شێوەیەکی تایبەتی دەداتێ. لە کۆتاییدا گوتی من ناتوانم وشەی ئەتمۆسفیرت بۆ ڕوون کەمەوە. دەبێت خۆت زیاتر فێربیت و بخێنیتەوە. جەمشید لەو ماوەیەدا هەوڵی دەدا تەفسیرێکی زانستی بۆ هەموو شتێک بدۆزێتەوە. بە تایبەت لە بەردەم مندا کە پێی وابوو بە جۆرێک بێدەماخم هەرچییەک بڵێت بێ هیچ بێنەوبەرەیەک باوەڕ دەکەم. ئەو ماوەیە بە هیچ جۆرێک لەگەڵ مندا باسی فڕینی نەدەکرد. بە شەو تا درەنگ لە سایت و بلۆک و پاڵتاک و ژوورەکانی چاتکردنی ئەنتەرنێتدا دەمایەوە. لەو ماوەیەدا کەرتبوونێکی کوشندە و ترسناکم لە هەموو کارەکتەری خاندا بینی کە پێشتر هەستم پێ نەکردبوو. لەززەتێکی زۆری لەوە دەبینی کە بە ناوی جیاواز جیاوازەوە لە سایتەکاندا شت بنووسێت. ئەو چونکە وەک خۆی دەیگوت منی وەک گوێرەکەیەکی گەورەی گوێنەگری بێگوێ تەماشا دەکرد، زۆربەی کات کۆمپیوتەرەکەی بە کراوەیی دەهێشتەوە. لە کاتی چاتکردندا دەنگی بەرز دەکردەوە و نووسینەکانی لەسەر ڕووماڵەکە بێ زامنێک بەجێ دەهێشت. شەوێک دەستی بۆ کۆمپیوتەرەکە ڕاکێشا و بە منی گوت، تاکە شتێک کە لە فڕین سیحراویترە ئەم جیهانەیە. جەمشید خان لە ماڵپەڕەکاندا چەندین ناوی خەیاڵی هەبوو. لە ناو نێتدا کۆمەڵێک وێنەی جیاواز جیاوازی بۆ خۆی دانابوو. لە هەندێک ماڵپەڕدا بە ناوێک دادەبەزیە سەر نووسەرێک و بە خەیاڵی خۆی چی تۆمەتێک دزێو بایە بۆی دروست دەکرد. هەر خۆی و بە هەر خۆی و بە ناوێکی ترەوە لە ماڵپەرێکی دیدا بەرگرییەکی توندی لەو نووسەرە دەکرد و دەیگوت گەورەترین قەڵەمی ئەم سەردەمەمانە. دادەبەزیە سەر نووسەری پێشوو کە هەر خۆی بوو. لە ژوورەکانی چاتدا بە چەندین ناو و بە چەندین دەنگی جیاواز شەڕی دەنایەوە. شەوێک وەک دینییەک و شەوێک وەک چەپێکی توندڕەو و شەوێک وەک ناسیۆنالیستێکی کوردی توندڕەو قسەی دەکرد. شەوێک وەک کەسێک دەدوا کە باوەڕی بە توندوتیژییە و شەوێکی دی بە ناوێکی دی و کارەکتەرێکی دیەوە وەک هەڵگری پەیامی لێبوردن و لەیەکدی گەیشتن. بە دەنگێکی هێمن و لەسەرخۆ قسەی دەکرد. ئەوەی سەیر بوو ئەو ماوەیە توانایەکی بەرگریکردنی نائاسایی تێدا دروست بووبوو. نە شەو دەنوست و نە ڕۆژ پشووی هەبوو. زۆربەی بەیانیان لەیلای زەفەرخان دەهات بە دوایدا و بە خۆیەوە گرێی دەدا و پێکەوە دەچوون بۆ جێگایەکی نادیار. هەندێ جار من سەرسەختیم دەکرد و دەمگوت بۆ کوێ دەچن و چ کارێکتان هەیە و من بۆ نابن. جەمشید خان هەمیشە دەیگوت کاری ئاژانسەکەمان هەیە. ئەو ماوەیە نەوەک تەنیا جەمشید، بەڵکو لەیلای زەفەرخان و سمایلی مامیشم هەر وەک خزمەتکارێک ڕەفتاریان لەگەڵ دەکردم. نەک هەر ئەوە، بەڵکو پەتای ڕوانین لە من وەک خزمەتکارێک هێدی هێدی گوازرایەوە بۆ هەموو کەسانی تایەفەکەمان. بە جۆرێک وای لێهات گەر ڕۆژێک جەمشید خان کاری بە من نەبایە، یان دەیناردم بۆ ماڵی زەفەر خان یان ماڵی ئەدیب خانی مامم یان لای هەر خزمێکی دی کە ئیشی قورسیان هەبایە. من هەموو شتێکم بە بێدەنگییەکی گەورە قبوڵ دەکرد. هێدی هێدی دەبووم بە کەسێکی قەڵەو کە بە جووتێک چاوی ترساو و گێژەوە لە دەرگای ماڵی خزمەکانم دەدا بە دەنگێکی گڕ دەمگوت من جەمشید خان ناردوومی چ کارێکتان هەیە تا بیکەم. زۆربەی کات یەکێک دەیبردمە سەر ئیشەکە و وەک ماشێنێکی کۆککراو تا تەواو دەبووم کارم دەکرد. لە هەر جێگایەک بوومایە نیوەڕوان قاپێک برنجیان دەخستە بەردم و بە زەوق و برسیەتیەکی زۆرەوە دەمخوارد. ئەو ڕۆژانەی کە خان لە ماڵ نەدەبوو، کاتەکەم بە خوێندنەوەی ئەو ڕۆژنامە و گۆڤارانە دەبردە سەر کە لە هەموو کونجێکی کۆشکە کۆنەکەی حسام خاندا کەڵەکە بووبوون. شتێک کە سەیرم لێ دەهات ژمارەی بێشوماری ئەو هەزاران هەزار نووسەرە بوو کە لە ناکاو لە وڵاتی ئێمەدا وەک مێروولە قەتارەیان بەستبوو. دەشیانتوانی لەسەر هەموو شتەکانی جیهان بنووسن، لە دەرپێی کورتی ئەکتەرەکانەوە بگرە تا سەر گەندەڵی سەرۆک حیزب و پەرلەمانتارەکان. هەر کات لە خوێندنەوەی ڕۆژنامەیەک یان گۆڤارێک دەبوومەوە، دەبایە خێرا ڕابکەم و سەر بەرز بکەمەوە و سەیری قوڵایی بێسنووری ئاسمان بکەم تا بتوانم خۆم لە کاریگەری ئەو هەموو قسە هیچانە بتەکێنم کە تووشی هەناسە توندی و ژانەسکیان دەکردم. ماوەیەک وای لێهات جەمشید ئیتر شەوان درەنگ یاخود دەمەوبەیان دەهاتەوە. من دڵنیا بووم بە شەو دەفڕێت و بۆ سەعاتی درێژ لە ئاسماندا دەمێنێتەوە، چونکە زۆر جار لە شەوانی باراندا هەموو گیانی دەبۆ ئاو و وەک پاسارییەکی نەخۆش و تەڕ دەگەڕایەوە بۆ ماڵێ. لە شەوانی تەپوتۆز و خۆڵبارینیشدا خۆی و جلەکانی وەها پیس دەبوون، ئاشکرا بوو کەوتۆتە ناو گێژاوی بەرزتر و چڕتری خۆڵەوە. سەرەتا تەلەفۆنێکی مۆبایلی بۆ خۆی و یەکێکی دی بۆ من کڕی بوو. بە منی گوت زۆر گرنگە لە بەرچاوی خەڵک وەک کەسێکی مۆدێرن دەربکەویت، بەڵام هەر کات تەلەفۆنم بکردبایە و ژمارەکەی منی بدیبایە هەڵی نەدەگرت. من ڕۆژێک کە کارێکم بە خان هەبوو هێندەم تەلەفۆن بۆ کرد تەواو بێزارم کرد. شەو کە گەڕایەوە من لە ساڵۆنەکەدا لە ناو گیزەگیزی مێشولە و عارەقەی گەرمای هاویندا لەسەر قەنەفەکە خەوتبووم. بە تووڕەیەوە هەڵیسان و مۆبایلەکەی لێسەندم و گوتی دەزانیت ئەمە چییە؟ دەزانیت؟ ئینسانیەت لە ئادەم و حەواوە بیری کردۆتەوە تا ئەمەی دروست کردووە. ئێستا کەوتۆتە دەست بێدەماخێکی وەک تۆ کە نازانیت چۆن بەکاری بهێنیت. ئینجا تا توانی مۆبایلەکەی کێشا بە دیوارەکەدا و ورد و خاشی کرد. بەر لەوەی سەربکەوێت بۆ ژوورەکەی خۆی و گەڕایەوە بە هێمنی کەسێکەوە کە زۆر لە خۆی دەکات گوتی من مەخلوقێکی لەوە بێمێشکترم بتوانم لە تەکنۆلۆژیا و مانای ئەو سەردەمە تازانە تێبگەم کە مرۆڤایەتی پێیدا تێدەپەڕێت زۆر لەوە بێمێشکترم. من مانەوەی زۆرم لە ماڵ و دووریم لە جەمشیدەوە تەواو بێزاری کردبووم، بە جۆرێک لە جۆرەکان بە حەقی خۆمم دەزانی بزانم مامم چی دەکات. ئەو بەردەوام دەیگوت وازم لێ بهێنە، ئیشی ئاژانسەکە هەموو کاتی گرتووم. پاش ماوەیەک زانیم کە لە یەکێک لە بینا بەرزە تازەکاندا بیرۆیەکیان گرتووە و خەریکی کارکردنن. ڕۆژێک بوێریم کرد و چووم بۆ لای سمایل و پێم گوت، سمایل، تۆ دەزانیت من و تۆ برا و هاوڕێ بووین، ئێستا تۆ بوویت بە ڕۆژنامەنووسێکی ناسراو و من هیچ نیم. من قەتیش نابم بە هیچ. هەموو وەک کۆڵکێش و خزمەتکار سەیرم دەکەن. ڕاستە ئەوە زۆر ناخۆشە، بەڵام قبوڵم کردووە و زۆرم بەلاوە گرنگ نییە. بەڵام سوێندت دەدەم بەو هەموو ساڵانەی من و تۆ تێیدا ڕایەڵگری خان بووین، مامم ئێستا خەریکی چییە و ئێوە لەو نووسینگەیەدا چی دەکەن؟ سمایل بە پێچەوانەی عادەتی خۆی، بە پێکەنین و بە هەندێک ڕستەی گشتی و بە کۆمەڵێک ڕووکردنەوەی پێچاوپێچ لەوانەی شتێک نادەن بەدەستەوە ڕایی کردم. لەو ماوەیەدا کە خان خەریکی ئاژانسەکە بوو، با هەمیشە بە جۆرێک نائاسایی و قایم هەڵی دەکرد، زۆربەی ڕۆژ کە مامم لەگەڵ لەیلادا دەچوون بۆ سەرکار، دەبوو من بە باوەش خان هەڵگرم و بیخەمە پێشی ماشێنەکە و قایشەکەی بۆ ببەستم. ڕۆژێک لەیلا لەسەر مێزە گەورەکەی جەمشید دۆسیەیەکی ئەستۆری لێ بەجێما کە پڕ بوو لە کاغەزی گرنگ. ئەو ڕۆژە تا نیوەڕۆ دەمێک لەیلا بۆ بردنی دۆسیەکە هاتەوە، من دانیشتم و یەکە یەکە پەڕەکانیم خوێندەوە. یەکێک بوو لەو شتە سەیرانەی لە ژیانمدا بینیبووم. فایلی دەیان چیرۆکی سەیر و نهێنی و ترسناک کە پێدەچوو ئاژانسەکەی جەمشید خان ئیشیان لەسەر بکات. چیرۆکی س خالید ناوێک کە حیزب ڕایسپاردبوو دەوڵەمەندێک بکوژێت بێ ئەوەی بهێڵێ وەک کوشتن دەربکەوێت. چیرۆکی نەرمین خانێک کە لە ڕێگای برایەکی ئەوەوە پارەیەکی زۆر ڕەوانەی بانکێکی بەلجیکی کرابوو. چیرۆکی دوو سیاسی گەورە کە لە سەردەمی شۆڕشدا کاری سیخوڕیان بۆ بەعسیەکان کردبوو فایلەکانیان کەوتبووە دەست جەمشید خان. دۆسیەی ئەو پارانەی کە سەرنووسەری ڕۆژنامەیەکی ئەهلی لە ژێرەوە لە دەزگایەکی نهێنی حیزبی وەردەگرت بۆ ئەوی هەندێک ناوی دیاریکراو لکەدار بکات و تێکیان بشکێنێت. دۆسیەی پەرلەمانتارێک کە ماشێنێکی گرانبەهای بۆ کچێکی قوتابی زانکۆ کڕیبوو کە پێدەچوو پەیوەندییەکی حەرامی لەگەڵدا هەبێت. دواجاریش دۆسیەی هەر یەک لە عەقید فەتحی نەریمان و ڕەسوڵی مام شایەر و ئەبە دنیڤەر کە سێ ئەفسەری پۆلیس بوون و لە ژێرەوە ڕا پارێزەر و ڕێکخەر و ئیشکەری ئەو تۆڕانە بوون کە بازرگانی لەشفرۆشییان دەکرد. هەڵبەت چەندەها وردە چیرۆک و دۆسیەی ئاڵۆز و ناتەواوی دیکەش کە من تەواو نەگەیشتمە مانای حیکایەتەکەیان. کە ئەو فایلەم بینی تەواو لە وەزیفە و ئامانجی ئاژانسەکەی جەمشید خان و وشەی نهێنی جیهان لای ئەو تێگەیشتم. زۆر جار ڕۆژانی هەینی کە بیرۆی ئاژانسەکە دادەخرا، ڕێکەوتی دەکرد چەند کەسێکی نەناسراو دەهاتن بۆ ماڵمان و جەمشید خان لە ساڵۆنە سەرەکیەکەی خوارەوەدا پێشوازی لێدەکردن. هەر کات میوانێک بهاتبایە، خان بە منی دەگوت بچمە سەری و خۆم بە پاککردنەوەی ژوورەکان یان تەوالێتەکانەوە سەرقاڵ بکەم. بەڵام هەمیشە ڕێگایەکم دەدۆزیەوە بۆ ئەوەی گوێ بگرم بزانم چ باسە. جارێکیان ژنێکی گەنجی زۆر جوان هات. لە سەرەتای دانیشتنەکەوە تا کۆتایی هەر دەگریا و لە مامم دەپاڕایەوە کە ئابڕووی نەبات. گوتی هەر شتێکت دەوێت لەگەڵ خۆت و خزمەتکارەکەتدا دەیکەم تەنیا ئەو کاغەز و وێنانەم بدەرەوە. بەڵام مامم پێی گوت. ئەگەر لە ماوەی هەفتەیەکدا 50 هەزار دۆلار دانەنێت هەموو وێنەکان وەک خۆی لە ئەنتەرنێتدا بڵاو دەکاتەوە. دوای هەفتەیەک لەو دانیشتنە لە لاپەڕەی سێی ڕۆژنامەی سمایلی ماممدا هەواڵی خۆسووتاندنی ئەو ژنەم بە وێنەوە خوێندەوە. جارێکی دی بەرپرسێکی سیاسی هات کە سەر بە یەکێک لە حیزبە بچووکەکان بوو، وەک شەقشەقە دەلەرزی و دەکەوت بەسەر پێڵاوەکانی خاندا، کە ئەو نهێنیانەی دەربارەی تێوەگلانی حیزبەکەی لە قاچاخچێتی تلیاکدا لەلایەتی بڵاویان نەکاتەوە. جەمشید هەمیشە داوای پارەی خەیاڵی دەکرد، دڵنیابووم پارەی خەیاڵیش کۆ دەکاتەوە، بەڵام ئێستا هیچ یەک لە پارەکانی نەدەهێنایەوە بۆ ماڵێ و لە جێگایەکی تر دوور لە دەستی من و ئاگای من هەڵی دەگرتن. شەوێک لە شەوان مامم لە ماڵەوە خەریکی ناردنی هەندێک بابەت بوو بۆ یەکێک لە ماڵپەڕەکان کە خان لە ژێر نازناوی جیم گەرمیانی وتاری ئاگرینی بۆ دەنارد و هێرشی دەکردە سەر هەموو ڕۆحلەبەرانی سەر ئەم ئەستێرەیە و هەمیشەش بە ستایشێکی زۆری خاوەنی ماڵپەڕەکە کۆتایی پێ دەهێنا و ئەم دەیگوت تەنیا کوردێکی ڕاستەقینەیە لەسەر ئەم ئەستێرەیە. هەمیشەش بە ستایشێکی زۆری خاوەنی ماڵپەڕەکە کۆتایی پێ دەهێنا و دەیگوت تەنیا کوردێکی ڕاستەقینەیە لەسەر ئەم ئەستێرەیە. لە کاتێکدا من لە ساڵۆنەکەدا دانیشتبووم و لەزەتم لەوە دەبینی سەیری ئەو بکەم، یەکێک توند لە دەرگای دا و من بە هێمنی هەستام بیکەمەوە. میوانەکەمان پیاوێکی بە قەڵافەت بوو، لە کراسێکی سپی و پانتۆڵێکی ڕەشدا. بێ ئەوەی چاوەڕوانی فەرمووی من بکات یان لە ناو ناڕێکی ماڵەکەدا سەری لێ بشێوێت، ڕێک بەرەو لای جەمشید خان ڕۆشت و ماممی وەک پارچە جلێکی پیس لەسەر کورسیەکەی خۆی هەڵگرت و هێنایە ناوەڕاستی ژوورەکەوە. مامم کە نەیدەزانی چ باسە، کەمێک لنگە فرتێ و هاواری کرد و پاش کەمێک وەک چاوەڕوانی ڕووداوی دواتر بێت بە دەستیەوە وەستا. کابرا دوای دەقەیەک وەک ئەوەی بیر لە باشترین چارە بکاتەوە، جەمشیدی فڕێدایە سەر زەویەکە و دەمانچەیەکی دەرهێنا و خستیە سەر سەری و گوتی، گوێ بگرە جەمشید خان، باش گوێ بگرە. تا سبەی شەو ئەم کاتە هەموو ئەو وێنانەم نەدەیتەوە، مەبەستم وێنەکانی عەقید ڕەسووڵە، ئەم دەمانچەیە لەسەر دا خاڵی دەکەمەوە و تا سبەی شەو. جەمشید خان کە تۆزێک لالێوی خوێناوی بووبوو، دوای ئەوەی کابرا ڕۆیشت دەستی کرد بە جنێودانی من کە لەم شەوەدا دەرگا لە غەریبەیەک دەکەمەوە و دەمەوێت بە کوشتی بدەم و بە مردوویی ببینم و خۆشحاڵم بەوەی بەو جۆرە سوکایەتی پێکراوە. من ئەو شەوە بۆ یەکەم جار بڕیارم دا بە هێمنی قسە بکەم. بە خانم گوت من ئاگاداری هەموو شتێکم. ئەو شتانەی ئەو دەیکات هەمووی شتی بێمانایە و ترسناکە و تێناگەم لەیلای زەفەرخان و سمایل چۆن لە گەمەیەکی وا ناشریندا لەگەڵ ئەودا تێوەگلاون. پێم گوت گەر پارەی دەوێت ئێمە بەشی ئەوەی تا چەند ساڵی تر ئاسوودە بژین پارەمان هەیە و دەتوانین بچین بۆ بارانەوەک لەوێ خانوویەک دروست بکەین و دوور لەم دنیایە، دوور لە هەموو ڕۆژنامە پووچ و ماڵپەڕە پووچانەی ئەنتەرنێت بژین وەک جاران پاک و ئاسوودە. گوتم دەتوانین سمایل لەگەڵ خۆماندا بەرین و ڕۆمانە ئینگلیزیەکان بهێنێت و لەوێ بۆمان بخوێنێتەوە و لەم جیهانە پیس و پۆخڵە دوور بکەوینەوە. جەمشید هەموو قسەکانمی وەک بۆچوونی ڕۆمانسییەکی بێشەرەف ناوزەد کرد و گوتی ئەو پێی دەڵێن خانی خانانی ئەنتەرنێت. ئەوەشی دەست بەسەر ئەم دنیایەدا بگرێت واتە دەستی بەسەر ژیان و ناوبانگ و کەرامەتی هەموو ئینسانەکاندا گرتووە. گوتی جاران تەنیا دیکتاتۆرە گەورەکانی وەک ستالین و هێتلەر و مۆسۆلۆنی دەیانتوانی شتی وا بکەن. ئەوانەی سوپا و دەوڵەت و پۆلیسی نهێنیان هەبوو. ئێستا بەسە ماڵپەرێکت هەبێت بۆ ئەوەی ئەوە بکەیت. خەیاڵ و عەقڵی هەزاران کەس بەو جۆرە بجوڵێنیت کە دەتەوێت. ئەو کەسەیان لەلا خۆشەویست بکەیت کە پێت خۆشە و وا بکەیت ڕقیان لەوە بێت کە تۆ مەبەستە. ئەو کەسە بەرز بکەیتەوە کە دۆستە و دوژمنەکانت تێک بشکێنیت و بۆ هەتاهەتایە ڕچویان بکەیت. چونکە ئینسان لە جەوهەردا بوونەوەرێکی بێدەماخە و هەرچی لەوێدا بڵاو بکرێتەوە باوەڕی پێ دەکات. ئنجا کەوتە وەسفێکی دوورودرێژی تیۆرەیەکی تازەی خۆی دەربارەی مێشکی مرۆڤ. ڕای وابوو کە مێشک تاکە ئۆرگانی لەشی مرۆڤە کە بە پێچەوانەی ئۆرگانەکانی تری وەک دڵ و سی پەنکریاسەوە پێکهاتی لە مرۆڤێکەوە بۆ یەکێکی تر دەگۆڕێت و گەشەیەکی ناهاویەکی کردووە. سوور بوو لەسەر ئەوەی عەقڵ شتێکە تەنیا لای دەستەبژێرێکی زۆر زۆر بچووک لەسەر ئەم ئەستێرەیە هەیە و بە شانازییەکی زۆرەوە پێی لەسەر ئەوە داگرت کە لە داهاتووی زۆر دووردا هەموو ئینسانەکان لەشیان دەپووچێتەوە و تەنیا عەقڵیان گەورە دەبێت و ئەو پێشەنگی دەرکەوتن و سەرهەڵدانی ئەو نەسڵە تازەیە. گوتی لە کاتێکدا ئەو نزیکە لەوەی بە هۆی ئەو تۆڕە گەورەیەوە کە دایمەزراندووە شتێکی گەورە بۆ میللەت بکات و دەوڵەتێکی کوردی سەربەخۆ لە ناو ئەنتەرنێتدا دابمەزرێنێت، بێنامووسێکی ڕۆمانسی وەک من، بێشەرەفێک کە سەر بەم سەردەمە نیم، دەمەوێت بیبەمەوە بۆ ناو دنیای پرپشقڵی بەرغەل و شیاکەی وشکی مانگاکانی لادێ. من سوور بووم لەسەر ئەوەی ئەمەی ئەو باسی دەکات جۆرێکە لە وەحشیەتی تازە، وەحشیەتێک کە لە وەحشیەتی هەموو دیکتاتۆرەکانی پێشووتر ناشیرینتر و کوشندەترە. گوتیشم سەردەمێک دێت کە چۆن مرۆڤایەتی خۆی لە هێزی فیرعەونی کۆنەکان ئازاد کردووە، خۆشی لە هێزی ئەم جۆرە فیرعەونانە دەتەکێنێت و هەمووتان وەک قەساب و مرۆڤکوژ و بێویژدان دەچنە مێژووەوە. قسەکانم وەها توند و کاریگەر بوون، جەمشید خان گڕی گرت و بڕیاریدا سێ ڕۆژ لە ژوورێکدا دیلم بکات و نان و ئاوم نەداتێ و گوتی دواتریش تا داوای لێبوردن لەو سەردەمە تازانە نەکەم نایەمە دەرێ. هەرچەندە هەوڵم دا و گوتم ئای سەردەمە تازەکان بمبورن، بەڵام جەمشید خان ڕای وابوو کە من ڕۆمانسییەکی حیزم و هەر شتێک دەیڵێم لە دڵەوە نییە. ئەو ساتەی منی لە ژوورە کۆنەکەی نەنکمدا دیل کرد، نەمدەزانی ئیتر تا چەند مانگێکی تر چاوم بە جەمشید خان ناکەوێتەوە، بەڵام وا ڕێکەوت لە شەوی دواتردا پێشبینییە دێرینەکەی سمایل هاتە دی. ئەو لە ڕووداوێکی ترسناکدا کە منی بە تەواوەتی لە دنیادا هەتیو کرد، ژیانی خۆی لەدەستدا. کۆتاییەکانی جەمشید خان. ئەو ماوەی خان خەریکی ئاژانسەکەی بوو، بە کۆمەکی لەیلا و سمایلی مامم دەیان گەشتی شەوانەی بە ئاسماندا ئەنجام دابوو. لەیلا چوو بۆ جێگای من و لە پاڵ سمایلدا بووبوو بە ڕایەڵگری دووەمی. مامم لە ئاسمانەوە چاودێری جوڵە و هاتوچۆی دەیان کەسی کردبوو. لە سەربانەوە دابەزیبووە ناو نووسینگەکانیان و دۆسیەکانی دزیبوون. لە پەنجەرەوە وێنەی ژیانی تایبەتیانی گرتبوو. گوێی بۆ قسە و تەلەفۆنیان ڕادێرابوو. لە ماوەیەکی کەمدا خەڵکانێکی زۆر بووبوون بە قوربانی ئەو گەمە کوشندانەی ئەو. لەیلا و سمایل وەک خان خەونی لێ خستبێتن و کردبێتنی بە ئامێری بچووک و بێ هۆشی دەست خۆی، بێ هیچ بیرکردنەوەیەک هەموو کارێکیان بۆ جەمشید جێبەجێ کردبوو. لە پاڵیشدا بەشێکی ئەو پارانەی لە خەڵکانی دی وەدەستی هێنابوو بەخشیبووی بەوان. دیارە دواجاریش سەروەتە زۆر و نهێنیەکەی بۆ لەیلای زەفەرخان مایەوە کە بە ڕێگەیەکی نادیاردا پارەکانی برد و کەس نەیبینیەوە. کێشەی هەرە گەورەی مامم ئەو کاتە دەستی پێکرد کە کەوتە هەڕەشەی ئاشکراکردنی پەیوەندی پۆلیس بە تۆڕێکی گەورەی بازرگانیکردن بە ژنانی لەشفرۆشەوە کە لە باشووری عێراقەوە دەهاتن. ئەفسەرەکانی پۆلیس کەرەستە و هێزی ئەوەیان هەبوو دوای خان بکەون و نهێنیەکانی بدۆزنەوە، لە شێوازی ئاشکراکردنی تێبگەن. ئەو شەوەی خان منی لە ماڵەوە دیل کرد، بۆ شەوی دوایی لەگەڵ سمایل و لەیلادا بۆ یەکێک لە فەرمانە نهێنی و کارە تایبەتەکانیان دەردەچن. ئەفسەرەکان دوو چەکداری مەدەنی دەخەنە دوایان و لە زوڵمەتی شەودا کاتێک جەمشید لە ئاسماندایە و لەیلا و سمایل لەنگەری بۆ دەگرن، لە ساتێکی گونجاو و لەباردا چەکدارەکان بە مەبەستی کوشتن دەیاندەنە بەر دەستڕێژ. لەوێدا دەم و دەست سمایل دەکوژرێت و پەتی خان جارێکی دی بەردەبێت و بە ئاسماندا با دەیبات. کوشتنی سمایل بۆ من گورزێکی کوشندە بوو. گەرچی لەو چەند ساڵەدا چیتر هاوڕێ زۆر نزیکەکەی جاران نەبووین، بەڵام یادم نییە لەو زیاتر هاوڕێیەکی نزیکی دیکەم هەبووبێت. لە پرسەکەیدا لە هەمووان زیاتر گریام و دوای ئەوەش ماوەیەکی درێژ کەوتمە ناو خەمۆکییەکی گەورەوە. بۆ ئەوەی لە بازنەی ئەو خەمە گەورەیە دەرچم، ڕۆژێک دوو کرێکارم هێنا و هەرچی ڕۆژنامە و گۆڤارێک لە ماڵەکەدا کەڵەکە بووبوو، خستمە پشتی پیکابێک و لە دەرەوەی شار هەموویانم سووتاند. دوای ئەوە ماڵەکەم سەر لەبەری بۆ دیکۆرێکی نوێ ڕێکخستەوە، دیوارەکانم بۆیە کردەوە، مۆبیلێکی گرانی زۆرم کڕی. چووم لای فۆتۆگرافێک چەند وێنەیەکی گەنجی خۆم و سمایلم گەورە کرد و لە هەموو ماڵەکەدا هەڵمواسین. ئیدی ڕۆژانە چەند سەعاتێک دەچوومە کافتریای لاس و غەزاڵ کە تازە لە نزیک ماڵی حسام خانەوە کرابۆوە. لەو کافتریایەدا دەستم کرد بە خوێندنەوەیەکی ڕاستەقینە و بڕیارم دا ئاستی خوێندەواری خۆم وەها بەرز کەمەوە بتوانم لە داهاتوودا چیرۆکی جەمشید خان بنووسمەوە. بەڵام ئەم جارەیان زۆری نەبرد کە خان سەری هەڵدایەوە. لە شەوی کوشتنی سمایلدا با جەمشید بەرەو خۆرئاوا دەبات و 80 کیلۆمەتر دوور لە شاری ئێمە لە کێڵگەیەکی خاڵیدا دەیخاتە خوارێ. کێڵگەکە موڵکی بەرپرسێکی گەورەی وڵات بوو. دواتر جەمشید گوتی لە هەر جێگەیەکی دیکەشا بکەوتمایەتە خوارێ هەر وەک یەک بوو. لەم نیشتیمانە مرۆڤ لە هەر جێگایەکی ئاسمانەوە بەربێتەوە هەر دەکەوێتە ناو موڵکی مەسولێکەوە. بەرپرسەکە ئەندامی بیرۆی سیاسی یەکێک لە حیزبە گەورەکانمان بوو. ناوی شاسوار بەگی هیجری بوو. زیاتر هەر بە بەگی هیجری بانگیان دەکرد. ئەو پیاوە وەها زەنگین و بەدەسەڵات بوو دەوڵەتێک بوو بۆ خۆی. بۆ هەر شوێنێک فەرمانبەرێکی هەبوو. بەوەدا خۆی فریا نەدەکەوت سەردانی زەویوزار و کێڵگە و بێستانەکانی بکات، یەکێک هەفتانە بە کامێرەیەکی ڤیدیۆ بەسەر زەویەکانیدا دەگەڕا و هەر جارەی لە جێگەیەکەوە دیمەنی ئەو موڵکانەی بۆ دەگرت. ئەویش هەر کاتی هەبایە دادەنیشت و تەماشای دەکرد و تێبینی و ئامۆژگاریەکانی خۆی بە جوتیاران و ئەندازیاران و پاسەوانەکان دەدا. ئەوەی ماممی هەڵگرتەوە کەسێک بوو ناوی غەفاری ڤیدیۆ بوو. ئەو لە کاتی وێنەگرتندا جەمشیدخانی بە بێهۆشی لە کونجێکی موڵکەکانی بەگی هیجریدا دۆزیەوە. هەموو دەیانزانی شاسوار بەگ یاسایەکی هەبوو دەقەکەی وەها بوو ئەوەی لە موڵکی مندا بێت موڵکی منە. ئەوێ ڕۆژ کە غەفار ماممی وەک ئاسێکی بچووک و بریندار لە بەردەمی شاسوار بەگدا دانا، ئەو بە جددیەتی کەسێکی وردەکارەوە دوای پشکنینێکی زۆر و لێوردبوونەوەیەکی پسپۆڕانە نەیتوانی شتێک لە ماهیەت و مانای ئەم مەخلوقە سەیرە تێبگات کە ئەگەر جلی کوردی لەبەردا نەبایە دەیگوت لە ئەستێرەیەکی دیەوە هاتووە. دوای ئێستێکی باش و بیرکردنەوەیەکی ورد بە غەفاری گوت بیبە بۆ لای پزیشکەکان و بزانە دەڵێن چی، گەر پێویستیشی کرد بە چێشکەرەکان بڵێ بانانی بدەنێ. من ئێستا کارم هەیە و تا ئێوارە دەست بەتاڵ نابم با دەمێک گەرامەوە دکتۆر دلاوەر خۆی بێت و راپۆرتی خۆیمان بداتێ تا بزانین ئەمە چۆن جانەوەرێکە. لە ئێوارەدا جەمشید کاتێک هۆشی هاتبووە بەرخۆی و یەکەم ڕستە لە زاری ترازابوو ئەوە بوو کە دەتوانێت بفڕێت و دەیەوێت بفڕێت. ئێوارە دکتۆر دلاوەر کە سەرۆکی ئەو تیپە پزیشکیە بوو کە بەردەوام لەگەڵ بەگی هیجریدا دەهاتن و دەچوون، بە ڕاپۆرتێکی وردەوە چوو بۆ لای بەگ. ئەو وەک هەمیشە لەگەڵ کۆمەڵێک سیاسی دیکەدا لەسەر مێزێکی زۆر گەورە و ڕازاوە نانی دەخوارد. کاتێک دکتۆر ڕاپۆرتەکەی خستە بەردەست، ئەو بەدەم مڵچەمڵچی نانخواردنەوە گوتی، هم. دکتۆر من دەستم پیسە، ئێستا ئەوەندەم پێ بڵێ ئەمە چ جۆرە مەخلوقێکە کەوتۆتە ناو موڵکی منەوە؟ ئێستا بەم دەستە چەورانەوە کاغەزی تۆم پێ ناخوێنرێتەوە، بەڵام مەراقمە بزانم چەشنی ئەم جانەوەرە چییە؟ دکتۆر دوای هەندێک قسەی گشتی گوتی، بەگی هیجری، جەنابتان لەسەر حەقن، ئەم پیاوە دیاردەیەکی ڕیزپەڕ و ناوازەیە و کە دەشێت وێنەی دەگمەن بێت، لەبەر هۆیەکی نەزانراو، لەشی تەواوی کێشی خۆی ون کردووە و تووشی پوکانەوەیەکی گەورە هاتووە. ئاماژەشی بەوەدا کە نەخۆشەکە هیچی ئەوتۆی دەربارەی خۆی بیر نەماوە، ئەوە نەبێت کە ناوەکەی بە خان دوایی دێت و دەڵێت کە دەتوانێت بفڕێت. بۆ دوو ئێوارە دواتر حاڵی مامم کەمێک باشتر بوو بوو. بەو خواردنە چەورانەی چێشتکەرانی بەگی هیجری دەرخواردیان دەدا هێز و تینێکی تێگەڕابوو. کە بردیانە بەردەم بەگی هیجری و لێی پرسی تۆ کێیت؟ دەتوانیت چی بکەیت؟ مامم گوتی، نازانم من کێم، بەڵام دەتوانم بفڕم. بەگی هیجری کە یەکەم جار ماممی لە ئاسماندا بینی، وەخت بوو لە سەرسامیدا ببوورێتەوە. لەو پانزە ساڵەی پێشوودا بۆ کاروباری خۆی و حیزب تەواوی دنیا گەڕابوو، بەڵام ئاجباتی وای لە هیچ جێگایەک نەبینیبوو. ئەو شەوە کە مامم دابەزی شاسوار بەگ یەکسەر فەرمانی دا مامم لە شوێنێکی قایمدا دیل بکەن نەبا بچێتە خەیاڵیەوە هەڵبێت. هەمان شەو تەلەفونی بۆ ئاسنگەرێک کرد کە قەفەزێکی گەورەی بۆ دروست بکات و پەتێکی قوڵپداری بۆ بسازێنرێت تا لە دۆخی فڕیندا و لە کەشکەشانی ئاسماندا خۆی بەرنەدات و بڕوات. هەست دەکەم ئەوە سەرەتای تێکشکانی ڕاستەقینەی مام و بێزاربوونی بوو لە هەموو شتێکی ئەم نیشتیمانە. مام هەموو جارێک گەرچی بڕێکی زۆر یادەوەریی خۆی دەدۆڕاند و بە جۆریکی تر لە دایک دەبۆوە، بەڵام هەمیشە هەستێکی قوڵی بە کەرامەتی خۆی وەک مرۆڤ لەلا دەما. ئەو لە قەفەزنانە ناهەق و زنجیرکردنە جەمشید خانی زۆر بریندار کرد. لە شەوی یەکەمەوە هەستی کرد کە بەگی هیجری وەک حەیوانێکی ناوازە سەیری دەکات و دوور و نزیک لە جنسی ئادەمیزاد داینانێت. ئەو لە یەکەم شەوە هەستی کرد شاسوار بەگ دایناوە تا وەک مەیمونێک یان بابەتێکی سەرسامکردن و کەیفکردن بەکاری بهێنێت. مامم لەوەدا بە هەڵەدا نەچوو بوو. جەمشید ئیدی لە کاتی ئاساییدا لە زیندانێکی ڕووتەدا بێ هیچ هەلومەرجێکی باشی ژیان دیل دەکرا و شەوانی کەیف و ئاهەنگ کاتێک بەگی هیجری و سیاسیەکانی دی کۆدەبوونەوە بەگ فرمانی دەدا و مامیان لە قەفەزەکەیدا دەهێنا و پەتیان لە کەمەری دەبەست و بە هەوادا هەڵیان دەدا. سیاسیەکان و ژن و مناڵەکانیان کەیفێکی زۆریان بە بینینی مامم لە هەوادا دەکرد. فڕینەکانی جەمشید خان لە ناو توێژی سیاسیە باڵاکاندا بە جۆرێکی گەورە دەنگی دایەوە بە چەشنێک منداڵی هەموو سیاسەکان کوڕ و کچە بچووکەکانیان بە تایبەت داوەت دەکران بۆ سەیری جەمشید خان و گرتنی پەتەکەی و ڕاتەکاندنی وەک ڕاتەکاندنی کۆلارەیەکی کاغەز. هەمیشە شەوانی ئاهەنگ لە ساتی گەشتنی بەزمەکاندا بە ترۆپ، بەڕێوەبەری مێز و ڕێکخەری پرۆگرامەکان کاتێک فڕینی خانی باڵداری ڕادەگەیاند، دەبوو بە هەرا و فیکە و چەپڵەڕێزانێکی گەورە. هەمیشە دوو پاسەوانی چەکدار جەمشیدیان لە قەفەز دەردەهێنا و لە بازنەیەکی دیاریکراودا پەتیان لێ دەبەست و بەرزیان دەکردەوە. هێدی هێدی وای لێهات بەگی هیجری بچووبایە بۆ هەر شوێنێک قەفەزەکەی جەمشید خانی لە ماشێنێکەوە دەبەست و دوای ئەوەی پەردەیەکی ڕەشی بەسەردا دەدا لەگەڵ خۆیدا دەیبرد. ئیدی خان بوو بە لێبووکی گەورەی هەموو حوکمدارانی وڵات. کەمە کەمە خۆشی لەگەڵ ڕۆڵی لێبووک و گاڵتەجار و مرۆڤی نزمدا ڕاهات. ئیدی بۆ ئەوەی خەم و وەڕزی نەیکوژێت، لەسەرەوە بە ئاماژە یاری لەگەڵ منداڵاندا دەکرد، وەک لێبووکەکان دەموچاوی ڕەنگاوڕەنگ دەکرد، لەسەرەوە ڕا شیرینی و چکلێتی هەڵدەدا. بەگی هیجری بەوەوە نەوەستا لە بۆنەکانی خۆی و خزمانیدا بیخاتە گەر. دەشیدایە هاوڕێ و دۆستان کە لە ئاهەنگە سەفا و بەردەوامەکانیاندا بۆ شتێکی نوێ دەگەڕان. دەیدا بە حیزبە هاوپەیمانەکان تا لە کاتی کۆبوونەوە نائاسایی و کۆنگرەکانیان کەیفی پێ بکەن. جەمشید لەو ماوەیەدا لە هەموو بۆنەکاندا بەشداری کرد. ژن و مناڵی سیاسیەکانمان بە ناوی مەیمونە باڵدارەکە دەیانناسی. ئەندامانی بیرۆی سیاسی حیزبیش ناویان نابوو مەیمونە بەرزفڕەکەی نیشتیمان، کە وەک بەگی هیجری تەفسیری دەکرد، پەیوەندییەکی مەجازی لەگەڵ گوزارەی هەڵۆ بەرزەفڕەکانی نیشتیماندا هەبوو، کە لە ساڵانی زوودا باو بوو. پێش ئاهەنگە گەورەکان بۆ ئەوەی بۆنی نەیەت بە سۆندە لە قەفەسەکەیدا دەیانشت. مانگی جارێک سەرتاشێکی تایبەتی دەهات و سەری جەمشیدخانی سفر دەکرد، چونکە هەندێک ڕایان وابوو بە سەرسفری پتر لە بابەتی کەیف دەچێت. بەهۆی مامەوە ناوبانگی بەگی هیجری وەک کەسێک کە شتی سەیر و سەمەرەی لا دەست دەکەوێت بە هەموو لایەکی مەملەکەتدا ڕۆیشت. هەندێک لە برادەرەکانی خۆی ئیرەییان پێدەبرد، هەندێک بەڕاستی پێشنیاری ئەوەیان بۆ کرد کە مامم بکڕنەوە و ویستیان لە دەست بەگی دەربهێنن، بەڵام بەگ گوێی لەو قسانە نەگرت و قایل نەبوو نرخی لەسەر دانێت. خانی مامم بە درێژایی ئەو ماوەیە لە قەفەزەکەی خۆیدا ئازارێکی گەورەی دەچەشت و بە بێدەنگییەکی زۆرەوە سووکایەتی و لاقرتییە قورسەکانی هەمووانی لە ئەستۆ دەگرت. سەرەتا چەند جارێک بە بەگی هیجری گوت کە من مرۆڤم و مەیموون نیم. جارێک لە ئاهەنگێکی گەورەدا کە میوانەکان کەوتنە ئەوەی توێکڵی فستق و ناوکی شووتی و دەنکە گێلاسی ڕزیوی تێبگرن، خان لە قەفەسەکەیدا تووشی دۆخێکی هستیری هات و کەوتە هاوارکردن و بە دەست و قاچ وەک مەیمونێکی بریندار سەمای دەکرد و نەفرەتی بە هەموو لایەکدا دەنارد. لەو ڕۆژەوە بەگی هیجری هەر کات بیهێنایە بۆ نمایش لەزگەیەکی ئەستووری لە دەمی دەدا و نەیدەهێشت زاری بجوڵێنێت. بەڵام تووڕەبوونەکانی مامم بەوەوە نەوەستا. لە ئاهەنگی لەدایکبوونی کچی بەرپرسێکی گەورەدا کاتێک هەموو توێژی سیاسی مەملەکەت بە ئێوارەیەکی ئەفسانەیی کۆبووبوونەوە، وەختێک جەمشید خانی دەستبەستراویان بۆ ئاسمان هەڵدا، خانی زامدار و تووڕە کە مانەوەی دوورودرێژی ناو قەفەز تێکی شکاندبوو، لە ئاسماندا زریزەی پانتۆڵەکەی کردەوە و لەسەرەوە ڕا میزی کرد بەسەر هەموواندا. دیارە ئەو ئێوارەیە هەندێک خواردن و جلوبەرگی هەندێک سیاسی بەناوبانگ و دەموچاوی چەند خانمێکی بەڕێزی نیشتیمان پیس بوون، بەڵام بۆ ئەوەی کەس هیچ بەسەر خۆیدا نەهێنێت هەموو بێدەنگیان لێکرد و لەوێدا کەس هیچی نەگوت. ئەو شەوە بەگی هیجری بەڕاستی لە خانی مامم توڕە بوو، خۆی بە حەیزەرانێکی تایبەت کەوتە گیانی. لەو شەوە دەرپێیەکی ئەسپێستی قوفڵداری بۆ کرد تا جەمشید خان نەتوانێت لە بەرزیەوە میز بکات. گەرچی ئەو شتە سەیر و سەمەرانە لە مەیموونەکەی بەگی هیجری دەرکەوتن، بەڵام نرخی تا دەهات دەچووە باڵا و خەڵکانێک هاتنە پێشێ بەڕاستی دەیانویست بیکڕن و بیخەنە سەر موڵک و سەروەتی خۆیان. زۆری نەبرد لە سەودا و مامەڵەیەکی سەیردا بەگی هیجری خانی باڵداری لە دەست بۆ و گۆڕیەوە بە شتێکی دی. دەمێک هاوپەیمانی هەردوو حیزبە گەورەکەی وڵات سەرکەوتنێکی گەورەیان لە هەڵبژاردندا بەدەستهێنا، شەوی ئاهەنگ ئاڵایەکی کوردستانیان لە هەردوو قاچی جەمشید خان بەست و لەگەڵ فیشەکەشێتە و یاری ئاگرین و تەقینەوەی ڕەوشنداردا هەڵیاندا بۆ ئاسمان. دەڵێن ئەو شەوە هەموو سەرۆکە گەورەکانی وڵات لەوێ خانی باڵداریان بینیوە و کەیفیان بە تەماشاکردنی هاتووە. بەڵام ئەوە قسەیەکە من لێی دڵنیا نیم و خانیش بە چاوی خۆی کەسیانی نەبینیوە. لەو شەوەدا کە ئەندامانی بیرۆی سیاسی هەردوو حیزبەکە کۆبوونەتەوە و دەخۆنەوە و کەیف دەکەن و مەستن، لە گەرمەی مەستیدا مەجید جیران کە وەزیرێکی داهاتووی کابینەی هاوبەشە، داوەتی بەگی هیجری دەکات کە دەستێک کۆنکەن بکەن. ئەگەر بەگی هیجری دۆڕاندی ئەو خانی باڵداری بە تەلارێکی گەورە لە ناوەڕاستی شاردا هەیەتی پێ بگۆڕێتەوە. ئەگەر بردیشیەوە ئەو پێنج دۆنم زەویە باش و بەبەرەکەتەی خۆی پێشکەش بە شاسوار بەگ دەکات. ئەگەر فشاری ژنەکەی نەبایە بەگی هیجری گرەی وەهای قبوڵ نەدەکرد، بەڵام خانمی خێزانی کە زۆر ڕقی لە ژنە جوان و لەخۆبایەکەی مەجید ژیران بوو، مێردەکەی بانگ کردە لاوە و گوتی، دەبێت ئەو گرەوە قبوڵ بکەیت و بە خۆشتی بدۆڕێنیت، چونکە ماوەیەکی دی کەس سەیری ئەم مەیمونە باڵدارە ناکات کە تۆ پەت لە قونی دەبەستیت و هەڵی دەدەیت بۆ ئاسمان، بەڵام تا قیامەت ئەو قەسرەمان بۆ دەمێنێتەوە و دەیدەین بە دیاری بە یەکێک لە منداڵەکانمان. بەگی هیجری نابەدڵ وەک یەکێک گەنجینەیەک زێڕ بدۆڕێنێت، مامی لە قوماردا دۆڕا. ئەو گرەوە کاریگەرییەکی گەورەی لەسەر ژیانی مامم هەبوو. مەجید ژیران خۆی پیاوێکی سەیر و فرەهەوا بوو. زوو خولیای شت دەپەڕیە سەری و زووش دەگۆڕا و پەشیمان دەبوویەوە. ئەو شەو کە مامیان بە پەت و قەفەز و ئاڵاکەی کوردستانەوە گواستەوە ماڵی ئەوان، لە ڕێگا هەستی کرد هەڵەیەکی گەورەی کردووە. هەواڵی گۆڕینەوەی کۆشکەکە بەم میوانە کەچەڵە، ژنەکەی ژیرانی تووشی هەستیریایەکی گەورە کرد. خانم کە لە تووڕەییدا ئاگری لێ دەبۆوە، بە شیڕەیەکی بەرز کە هەم جەمشید خان و هەم پاسەوانەکانی دەوروبەری ماڵیش گوێیان لێ بوو، بە مێردەکەی گوت، حەقە نازناوی ژیران لە خۆت بکەیتەوە و بۆ شتێکی تر بگەڕێی لەگەڵ بێ ئەقڵیەکەتدا بگونجێت. ئەوە هەمووی پیلانی ژنە ڕەسا قورسەکەی شاسوار بەگە کە چاوی هەڵنایەت لەم قەسرەدا بژیم. من ئێستا چی لەم مەیموونە میز بەخواکەرەی تۆ بکەم کە دنیا لە تەماشای وەڕس بووە. مەجید جیران ماوەیەکی درێژ قەفەزەکەی ماممی لەبەر هەتاو و باران و سەرمای شەودا جێهێشت بێ ئەوەی ئەزیەتی ئەوە بداتە بەر خۆی شوێنێکی لایەق بە مرۆڤی بداتێ. نزیکی مانگێک جەمشید لە تاریکی ناو قەفەزەکەیدا دەژیا بێ ئەوەی کەس دەست بەرێت و چادرەکەی سەری هەڵبداتەوە. ڕۆژانە یەکێک لە خزمەتکارەکان هەندێک نان و ئاوی کەمی دەدایە بەوە لە مردن دەگوزەرا و دەربازی دەبوو. دوای مانگێک لەوە مەجید ژیران داوەتی ژمارەیەک بەڕێوەبەری گەورەی کۆمپانیا تورکییەکان دەکات کە دوو باخی گەورە و شارێکی یاری و هەزاران یەکەی نیشتەجێبوونیان لە شارە گەورەکانی هەرێمە فیدراڵییەکەماندا بونیاد نابوو. لە گەرمەی قسە و کەیفکردندا کاتێک تورکەکان تانەی ئەوەی لێدەدەن کە کورد خاوەنی هیچ شتێکی تایبەتی نییە، ئا لەوێدا ژیرانی دڵبریندار جەمشید خانی بیر دەکەوێتەوە و بڕیار دەدا موعجیزەیەک پیشانی ئەم تورکە لووتبەرزانە بدات کە پێشتر لە هیچ جێگایەکی دونیادا نەیاندیوە، هیچ میللەتێکی تریش جگە لە ئێمە خاوەنی وەها مەخلوقی عاجبایەتی نییە. ئەو شەوە یاوەرەکانی مەجید ژیران خانێکی لاواز و نیوەهۆشیان بەسەر میوانەکاندا بەرەو ئاسمان بەردا. خانێکی نەخۆش کە کەمخۆراکی و دووری لە هەوای پاک خەریک بوو دەیکوشت. خان لای میوانە تورکەکانمان شتێکی نەبینراو و سەیر بوو. ئەو بەڵێندەرەیان کە دەبوو ئیدارەی شاری یاریەکە بگرێتە دەست، دەم و دەست خەیاڵی کڕینەوەی خانی کەوتە سەر، چونکە دڵنیا بوو ئەوەی دەیبینێت بابەتێکە دەتوانێت لە شاری یاریەکەدا دنیای پێ بجۆشێنێت. پاش هەفتەیەک لەوە جەمشید خانیان فرۆشتەوە بە کۆمپانیایەکی تورکی. ئەو ماوەیە زۆربەی تەلەڤزیۆنەکانی وڵات یەک لەسەر یەک ریپۆرتاژیان لەسەر شاری یارییەکە دروست دەکرد و یەک لە دوای یەک بایەخی ئەو شارەیان بۆ ناو و ناوبانگی هەرێمەکەمان باس دەکرد. ڕۆژێک لە یەکێک لەو کەناڵانەوە من جەمشید خانم لە قەفەسەکەیدا بینیەوە. دەستێک جلی دەڵبی لێبووکیان بە ڕەنگی ئاڵاکانی نیشتیمان لەبەر کردبوو. چەپکێک گوڵی گەورەیان دا بۆ دەست و لە ناو قەفەزەکەدا گوڵەکانی ڕادەوەشان. من لە تەلەفزیۆنەکەی کافتریای لاس و خەزاڵەوە ئەوم بینی. خۆی بوو، جەمشید خان بوو. من نەبێت هیچ کەسێکی دی لەو شێوە و ڕوخسارەدا نەیدەناسیەوە. هەر شتێکی دنیام لێ بزر بایە ئەوم لێ بزر نەدەبوو. هەر شتێکی دنیام لێ تێک بچوایە ئەوم لێ تێک نەدەچوو. هەمان شەو سوار ماشێن بووم و بەرەو خۆراوا ڕۆشتم و دوای چوار سەعات لە بەر درگای ئەو شاری یاریە گەورەیەدا وەستام. کە گەیشتم شەو درەنگ و دەرگاکان هەموو داخرابوون، شار خەوتبوو. من بە دڵێکی پڕەوە لە بەردەم درگایەکدا دانیشتم و گریام، بەڵام پاسەوانەکان وەک سروشتی هەمیشەیی خۆیان فەرمانیان دامێ دوور بکەومەوە و بڕۆم و سبەی ئێوارێ بگەڕێمەوە. هەموو شەو وەک شێت بەو شارەدا سوڕامەوە و سەیری ئاسمانم دەکرد. دەمگوت بەڵکو بشێت خان لە نێوان ئەستێرەکاندا ببینم. هەشت مانگ بوو خان ون بووبوو. بۆ شەوی دوایی چوومە ناو شاری یاریەکەوە. لە هیچ شوێنێکەوە جێگایەک دیار نەبوو کە سەکۆی نمایشی ئەو بێت. من هەموو جێگاکان گەڕام و ئاسەوارێکی ئەوم نەبینی. تەنیا لە دەی شەودا بینیم بە نمایشێکی تایبەت خانیان لە قەفەسەکەیدا هێنا. هەمان ئەو جلە سەیرانی لەبەردا بوو کە لە تەلەفزیۆندا بینی بوو، هەمان چەپکە گوڵی بەدەستەوە بوو، هەستم کرد هەست بە کەساسییەکی قووڵ دەکات، هەست دەکات بە زۆر کراوە بە گاڵتەجاڕ. دەستەوەستان بووم و نەمدەزانی چی بکەم. لە ناو لێشاوی ئەو سەدان مناڵ و گەورەیەدا کە دەیانگوت پیاوە باڵدارەکە هات، ئەو منی نەدەبینی. بە هەموو هێزی خۆم هاوارم کرد، جەمشید خان! جەمشید خان! سێ شەو بەو جۆرە ڕۆشتم و دوای قەفەزەکەی کەوتم، بەڵام پاسەوانەکان دەیانبرد و لە جێگایەک کە دەنگی کەسی نەدەگەیشتێ دایاندەنا. لەسەر دوو بەکرەی گەورە بەریان دەدایە ئاسمان. شەوی چوارەم هیچ هەوا نەبوو، لەبەرئەوە جەمشید خان نەیتوانی نمایش بکات. من ئەو شەوە ئەو بیرۆکەیەم بۆ هات کە ئەگەر جێگای خان بزانم دەتوانم لەم جۆرە شەوانەدا کە نمایشی نییە و ئەوانی دی هەموو لە شاری یاریەکەدا سەرقاڵی ئیشکردنن خان ڕزگار بکەم. دوای هەفتەیەک چاودێری بەردەوام شوێنەکەیم دۆزیەوە. لە کەرەڤانەیەکدا لە نزیک بنکەی سەرەکی کۆمپانیا تورکیەکەوە دەژیا. شوێنێک هەر 200 مەترێک لە شاری یاریەکەوە دوور بوو. کۆمپانیاکە پاسەوانێکی پیری هەبوو. من دەستێک جلی سەربازیم کڕی و شەوێکیان کە هەوا سروەی نەدەهات ئەوانی دی هەموو سەرقاڵی کاری خۆیان بوون من بە جلە سەربازیەکانمەوە چووم بۆ لای پاسەوانەکان و بە درۆ گوتم کە لە ئاسایشەوە ڕاسپێراوم بە بێدەنگی چاودێری ئەو شەقامەی ئەو دیو بکەم چونکە سوسەی هەندێک شتی ناسروشتی کرا و دەبێت ئاگادار بین. پاسەوانەکە پیرێکی خۆشباوەڕ بوو بە شەرمێکەوە دەرگای بۆ کردمەوە و من چوومە ئەو دیو بیناکە و لە پەنجەرەی کەرەبانەکەوە خانم لە ناو جێگاکەی خۆیدا بینی وەک منداڵێکی نەخۆش خەوتبوو. بۆ ئەوەی ڕانەکات لەم دیوەوە دەرگای کەرەبانەکەیم لەسەر داخستبوو. بەو کەرەسانەی پێم بوو دەرگاکەم شکاند و چوومە ژوورێ. کە چاوی بە من کەوت حەپەسا. وەک جارەکانی تر نەبوو نەمناسێتەوە. یەکسەر گوتی، سالار خان سەیرم کە. برازا ئازیزەکەم ژیان چۆن دەمهێنێت و دەمبات هەر بەڕاستی بووم بە پوشی دەمبا من مانگێکە بەردەوام خەونت پێوە دەبینم لێرە ڕزگارم بکە من بووم بە گاڵتەجار بووم بە سینەمای مەملەکەت نە ئابڕوو نە کەرامەتم نەماوە هەڵم گرە و با لێرە بڕۆین. من بە چاوی پڕفرمێسکەوە هەڵم گرت و بێ ئەوەی بتوانم هیچ بڵێم ماچم کرد و هێنامەوە بۆ ماڵێ. تا مانگێک جەمشید خان شەو و ڕۆژ تەنیا ئازارەکانی خۆی بۆ باس دەکردم. گوتی هەموو سیاسەکان وەک سەگ و مەیموون سەیریان کردووە، ژن و مناڵەکانیشیان فێر کردووە هەروا تەماشای بکەن. گوتی تازە ئەو وەک لێبووکێک، وەک مەخلوقێکی گاڵتەجاڕ، وەک مەیموونێک ناسراو و هەرگیز ناو و کەرامەتی ناچێتەوە جێگای خۆی. گوتی هەموو مناڵانی ئەم وڵاتە منیان لەو قەفەزی سەگەدا بینیوە. کوڕ و کچی هەموو سیاسەکان کە سبەینێ شوێنی باوکیان دەگرنەوە و ئەم مەملەکەتەیان بە وەرەسە بۆ دەمێنێتەوە، ئەم خانە لاواز و بێ جورم و سووکەیان بینیوە. کاتێک دەموچاوی وەک دەموچاوی گاڵتەجاڕەکان بۆیە کردووە و فڕیوە. گوتی لەو هەشت مانگەدا بەردەوام لە ئاسمان بیری لە یەک شت کردۆتەوە خۆکوشتن، خۆکوشتن و هیچی تر. گوتی هەموو شتەکان پێیان گوتوم خۆت بکوژە، هەورەکان، باکان، ئەستێرەکان، هەموو شتێک، هەموو شتێک. دڵنیا بوو لە هەر جێگەیەکی دیەوە دەربکەوێتەوە سیاسەکان دەیگرنەوە و دەیخەنەوە قەفەزێک و جلی لێبووکی لەبەر دەکەن و دەیکڕن و دەیفرۆشن. گوتی من تا ئەو کاتە ئاسوودە بووم کە حوکمڕانانی ئێرە منیان نەدەناسی، ئێستا تا پیر دەبم وازم لێ ناهێن و دەمخەنە قەفەزەوە وەک مەیموون یاریم پێ دەکەن. ڕای وابوو ژیانی هیچ مانایەکی نەماوە و چارەیەکی لەبەر دەمدا نییە ئەوە نەبێت تا مردن لەم ژوورەدا بێت یاخود خۆی بکوژێت. هەموو ڕۆژێک چەند سەعاتێک لە من دەپاڕایەوە بیکوژم، چونکە چیتر بەرگەی ئەو هەموو فڕین و کەوتنە خوارەوەیە ناگرێت، چیتر بەرگەی ئەم هەموو سڕینەوە یەک لە دوای یەکەی یادەوەری ناگرێت. دەیگوت توانا و بوێری ئەوەی نییە دەست بۆ ژیانی خۆی بەرێت، بەڵام من تەنیا بە یەک گولە لە هەموو ئەم زەلیلیە گەورەیە ئازادی دەکەم. منیش لەگەڵیدا دەگریام و دەمگوت نە دەمەوێت نە هێزی ئەوەم هەیە کاری وا بکەم. من پێم دەگوت لە بری خۆکوشتن بڕۆ، بڕۆ بۆ مەملەکەتێکی تر، بەڵکو لەوێ لە ناو میللەتێکی تردا سرووشتی ئینسانی خۆت بدۆزیتەوە و ژیانێکی نوێ دەست پێ بکەیت، لەم ژیانەی ئێرەت کەمێک باشتر بێت. سەرەتا ڕای وابوو کە سوودی نییە، چونکە هەر لە ئاسمان بەربووە هەموو یادەوەری دەسڕێتەوە و لەو سەری زەمینیشەوە بێت خۆی لەبیر دەکات و جگە لە نیشتیمان هیچی تری لەبیر نامێنێت. من بووم ئەو چارە سحراویەم بۆ دۆزیەوە، من بووم پێم گوت ئەی خانی گەورە، ئەی تەنها قارەمانی پاک و بەدی هەموو ژیانم، لەشی تۆ خۆی لە پارچە کاغەزێکی گەورە دەچێت، من هەموو ژیانی خۆتت لەسەر جەستە بۆ دەنووسمەوە. بۆی هەر کات لە ئاسمان کەوتیتە خوارێ و یادەوەریت نەما نووسینەکانی سەر لەشت بخوێنیتەوە و هەموو شتێکت لە یاد بێت. لە یادت بێت تۆ کێیت و لە چی ڕادەکەیت. لە یادت بێت لە کوێوە هاتوویت و بۆ نابێت بگەڕێیتەوە. لە یادت بێت کە دەبێت چی بکەیت و چ ڕێگایەک بگریت. چ هەڵەیەکت کردووە و چی دووبارە نەکەیتەوە. من ڕۆژێک چووم و یەکێکم لەو تاتۆ کێشانە هێنا بۆ ماڵێ و هەموو چیرۆکەکەم بۆ گێڕایەوە. پێکەوە لەسەر لەشی جەمشید خان دانیشین و وەک ئەوەی کتێبێک بێت دێر دێر کەوتینە کورتکردنەوەی ژیانی و بە وشە کەوتینە کوتانی ئەو لەشە تەنک و لاوازەی، سنگی، پشتی، زیکی، قاچەکانی تا دەگاتە بنی پێی، دەستەکانی تا دەگەنە نێو لەپی، هەموویمان بۆ ژمارە کرد. من هەرچییەکم دەرباری ژیانی دەزانی لەسەر لەشی بۆم نووسی. ناو و ناونیشانی خۆشمم بۆ خستە سەر پشتی دەستی ڕاستی تا هەمیشە منی لەبیر بێت و لە هەواڵی خۆی ئاگادارم بکاتەوە. ئەوە تاکە چارە بوو جەمشید خان ژیانی خۆی بیر نەچێتەوە و نەگەڕێتەوە بۆ ئەم وڵاتە. خۆی بە بیرۆکەکە سەرسام بوو. ئەوە بەختەوەری دەکرد شتێک هەبێت ژیانی ڕاستەقینەی خۆی بیر بخاتەوە. لە ڕابردوودا چی بۆ و چی کردووە کە دواجار لەبەر ئاوێنەکەدا وەستا و خۆی بینی پێکەنی و گوتی ئێستا لە لەوحێکی نووسراوی دێرین دەچم نەوەک لە مرۆڤ. لە هەر جێگایەک بمگرن سەرەتا هەوڵ دەدەن ئەم نووسراوە دوور و درێژەی سەر لەشم بخێنەوە و بەڵام خۆشبەختانە ئەم زمانەی ئێمە خۆمان نەبێت هیچ کەسێکی تر لەسەر ئەم زەمینە هیچ کەسێکی تر لەسەر ئەم ئەستێرەیە تێی ناگات. خان دڵنیا بوو بەم لەشە کوتراوەیەوە تەلیسمی گەورەتر و نهێنی ژیانی بێسنوورتر دەبێت. ئەو شەوە کە بڕیاریدا بڕوات و نەگەڕێتەوە، بە خۆمان و هەزاران مەتر لە ڕایەڵەوە چوین بۆ سەربەرزترین لوتکەی نزیکی شار. لەوێ بەر لەوەی بفڕێت باوەشمان بە یەکدا کرد. جەمشید خان لەو سەر ترۆپکەوە سەیری دنیای کرد و هەناسەیەکی هەڵکێشا. من سەیرم کرد و گوتم، جەمشید خان بزانە من هەموو ژیانم ئاواتی ئەوم خواستووە بتوانم یەک جار، یەک جار وەک تۆ بفڕم. پێکەنی و گوتی، منیش هەموو ژیانم ئاواتی ئەوەم خواستووە زەوییەک بدۆزمەوە مرۆڤ تێیدا با نەیبات. ماوەیەکی درێژ توند نووساندم بە خۆمەوە، لە دڵەوە دەمویست تا هەتا هەتایە لەلام بێت، تا هەتا هەتایە ڕایەڵگری بم، بەڵام هێدی هێدی هەردووکمان پیر دەبووین و ژیان دەیکردین بە ژێرەوە. دڵنیاش بووم ئەم نیشتیمانە جگە لە بەدبەختی هیچی دیکەی بۆ ئەو پێ نییە. نەمدەویست بیگرن و وەک مەیموون بیخەنە قەفەس، حەزم دەکرد ئازاد بژی، کەس سوکایەتی پێ نەکات و کەس دەمی نەبەستێت. بە هێمنی لە هەوادا بەرمدا، تۆز تۆز و مەتر مەتر لە زەوی دوورم خستەوە. تا ئەو زیاتر سەردەکەوت من زیاتر تەماشام دەکرد. ئیدی لە جێگایەکدا لە زوڵمەتدا ون بوو. دواشتی ئەو سڵاوێکی دوور بوو کە لە بەرزاییەوە لێی کردم. منیش لەسەر زەویەوە دەستم بۆ بەرز کردەوە، بەڵام نازانم ئاخۆ دوا ماڵئاوایی منی بینی یاخود نا. کە زۆر بەرز بۆ کە چیتر پەت نەما بەری بدەم، هەستم بە خۆبەردانی کرد لە هەوادا. بێ ئەوەی بیبینم هەستم کرد با وەک هەمیشە دەیبات و بە ئاراستەیەک دەیفرێنێت کە من نازانم چییە و چۆنە و ڕۆ و کوێیە. دوو ساڵ تێپەڕی و من بەردەوام سەیری ئاسمانم دەکرد. هەمیشە ئەو هەستە قووڵە لە دڵمدا بوو کە ڕۆژێک خان وەک چۆن با بردی ئاوەهاش دەیهێنێتەوە. ئەم جارە لە دڵەوە حەزم دەکرد نەگەڕێتەوە. هەردووکمان پیر بووبووین، هەم من و هەم ئەویش. من هێدی هێدی هەستم دەکرد وەک جاران ناتوانم ببمەوە بە ڕایەڵگری ئەو. کەمە کەمە نەخۆشیەکانی تەمەن و پشت ئێشەی بەردەوام و تەنیایی و خەمۆکی بێبڕانەوە لە ناوەوە وێرانیان دەکردم. دوای دوو ساڵ لە بێدەنگی تەواو، ڕۆژێک یەکێک لە دەرگای دام و کردمەوە. کوڕێکی مێردمناڵی 15 ساڵان بوو. زەرفێکی شینی بەدەستەوە بوو، شین وەک ئاسمان. گوتی باوکی ئەم زەرف و نامەیەی بۆ من ناردووە کە لە جێگایەکی زۆر دوورەوە هێناویتی. زەرفەکەم کردەوە، نامەیەک و کۆمەڵێک وێنەی جەمشید خانی تێدا بوو. بۆ ساتێک موچڕکێکی سارد و قووڵ هەموو گیانی تەزاندم. سەرپەنجەکانم وەها سارد و سڕ بوون زەرفەکەم لە دەست کەوتە خوارێ. نامەکە هەواڵی ئەوەم دەداتێ کە دواجار دوای گەشتێکی درێژ بە هەموو ئاسیادا، دوای ئەوەی با لەم شارەوە بۆ ئەو شار و لەم وڵاتی غەمگینەوە بۆ ئەو وڵاتی غەمگین فڕاندوێتی، بەسەر ئەم شەڕ و بەسەر ئەو سنووری ئاسنیندا پەڕاندوێتیەوە، لەم جەنگەڵەوە داوێتیە دەست ئەو جەنگەڵ و لەم ترۆپکی ساردەوە بردوێتی بۆ ئەو ترۆپکی ساردتر، دواجار لە زەوییەکدا گیرساوەتەوە کە سەرزەمینی خۆیەتی و وەک دوا وێستگەی ژیانی تەماشای دەکات. نووسیوێتی لەوێ حەکیمەکان بەسەریەوەیەن و هەموو شتێکی بەرەو باشی دەڕوات و کێشی وردە وردە زیادی کردووە، دەڵێت ژنانی ئەوێ بە دڵسۆزی خزمەتی دەکەن و خۆشەویستی و میهریان لێ دەبارێت. وەک هەواڵێکی هەرە گرنگی دونیاشم پێ بڵێت نووسیوێتی من چیتر ئەو جەمشیدخانە نیم کە هەمیشە با لەگەڵ خۆیدا دەیبات، ئێستا کێشم وردە وردە پڕ دەبێتەوە و دەبم بە کەسێکی ئاسایی. بەو پەڕی خۆشحاڵیەوە باسی ئەوەی بۆ نووسیوم کە بە تەنیا دەتوانێت بە زەویدا بڕوات و لە با نەترسێت. دەڵێت چیتر پێویستی بە ڕایەڵ نییە، چیتر هیچ کەسێکیش بە خۆیەوە سەرقاڵ ناکات. سوپاسێکی زۆری من دەکات کە هەموو ژیانم پەتگری ئەو بووم و لە میحنەتی گەورە گەورە ڕزگارم کردووە. من دەیان جار نامەکەم خوێندەوە و دەمزانی خان ئێستا یادەوەرییەکی زیندووی هەیە و شتەکانی لە یاد نەچۆتەوە. ئەو لە دوادێڕی نامەکەیدا پەیمانی ئەوەم پێ دەدا گەر هەموو شتێک جێگیر بوو کە تەواو دڵنیا بوو جارێکی دیکە با نایبات بلیتێکی سەفەرم بۆ دەکڕێت و دەینێرێت تا لەو وڵاتە دوور و لەناو ئەو نەتەوانەدا کە ڕێزی لێدەگرن ببم بە میوانی. من دادەنیشم و یەک یەک سەیری وێنەکانی دەکەم. هیچی لە جەمشیدخانەکەی جاران ناچێت، بەڵام دڵنیاشم خۆیەتی. پیاوێکی خڕیلانەی مەیل بەلای قەڵەویدا، بە تەنیا لە ناو دارستان و باخی پڕ لە گوێزی هیندیدا وێنەی گرتووە. لەسەر دەریای شەپۆلاوی تووڕە، لە چێشتخانەی گەورە و لە بازاڕی جەنجاڵدا، لە ناو ڕەشەبای قایمدا کە هەموو شتێکی بردووە ئەو نابات. دواڕستەی نامەکەی دەڵێت، دەتوانیت بە هەمووان بڵێیت، بە هەمووان، من چیتر کەسێک نیم با بمبات. من نامە و وێنەکان هەڵدەگرم و دەڕۆمەوە دەرێ، بایەکی شێتانە گفەی دێ، خۆڵ وەک بیەوێت زیندە بەچاڵمان بکات بە قەستی دەبارێ، هەست دەکەم تەنیا شتێک منی بەم زێوە دەبەستەوە ئەو ڕایەڵانە بوو کە بۆ جەمشید خانم دەگرت. دەمەوێت بچمە ناو خۆڵبارین و ڕەشەباکەوە، سەیری ئاسمان دەکەم و هیچ نابینم، بەڵام هەست بە سووکبوونێکی لەناکاوی خۆم دەکەم، هەست بە لاوازی و کەم جورمی کوتوپڕی خۆم دەکەم. ئەو هەستەم لەلا دروست دەبێت کە با دەمبات. توند خۆم بە دەرگاکەوە دەگرم بۆ ئەوی نەکەوم. هەست دەکەم ئەمە سەرەتای ترسێکی کوتوپڕ و گەورەی منە لە با و لە ئاسمان. بۆ ئەوی با نەمفڕێنێت و چی شتێک لە یادەوەریمدا هەیە نەفەوتێت، بۆ ئەوەی جەمشید خانم لە بیر نەچێتەوە و لە یەکێک لە کەوتنە خوارەوە گەورەکانی ژیاندا ئەو لە خەیاڵمدا ون نەبێت، بە پەلە دەگەڕێمەوە ژوورێ، لەسەر مێزەکەم دادەنیشم و بڕیار دەدەم بنووسم. با لە دەرەوە وەک دڕندەیەکی بریندار دەناڵێنێت، من بێ ئەوەی گوێ لە هەڕەشەکانی بگرم دەنووسم. لە سەرەتای ساڵی 1979 دا کە جەمشید خان بۆ یەکەم جار گیرا، تەمەنی 17 ساڵ بوو. ئەوە دەنووسم و دەوستم و دوودڵم، دوودڵم لە گێڕانەوەی ئەم چیرۆکە کە دەزانم ئەوانەی جەمشید خانیان بەڕاستی نەبینیوە نە هەرگیز باوەڕی پێ دەکەن نە هەرگیز تێی دەگەن.